ئەمریکی بەردەستە. هەروەها لەسەر ئەم سکرینەش پیشانی بەڕێزتانی دەدەین. ئێستاش چەند وەشانێکی پر چاپکراو دێتە بەردەستان بۆ ئەوەی بەرچاوڕوون بن لەسەر بەرنامەی کاری ئەمڕۆ. ئەگەر پێویستیشتان بوو بەوەی کە ئامێری وەرگێڕانتان پێویست بوو، ئەگەر بە ئەرک نەبێت دەستان بەرزکەنەوە بۆ ئەوەی دەست ئامێرەکانتان بۆ بێنین. ئێمە تۆزێک دواکەوتوین لە دەستپێکردن، بەڵام کاتێکی گونجاوە بۆ دەستپێکردن. ئەمڕۆ ئێمە دانیشتنێکی گفتوگۆ ئامێزی سەرنجڕاکێشمان هەیە دەربارەی چاکسازیەکانی کەرتی دارایی. ئێمە بەختەوەرین بە سێ وەبەرهێنەری سەرەکیمان هەیە لە بازاڕی دارایی عێراق و بەڕێوبەری دانیشتنەکە ئەحمەد تەبەقچەلی دەبێت لە بەرەی ئاسیا، هەروەها وانەبێژیشە لە بواری داراییدا لە زانکۆی ئەمریکا و یەکێکە لە ئەندامە سەرنجڕاکێشەکانی ئەم زانکۆیە و لە عێراقیش. ئێستا ڕێگەی پێ دەدەین کە ئەم دانیشتنە گفتوگۆیە دەست پێ بکات. پێشتان ڕادەگەێنین کە ئەمڕۆ هەموو دانیشتنەکان بەسەر یەکەوە دەکەین. دوای تەواوبوونی هەموو دانیشتنەکان سەعات 2:30 پشووی نان خواردنمان دەبێت. ئەمڕۆ سێ دانیشتنی گفتوگۆ ئامێزمان دەبێت، پاش ئەوەش خوانی نیوەڕۆ پێشکەش دەکرێت. زۆر سوپاس کریستین بۆ ئەم پێشکەشکاریە سەرنجڕاکێشە. نازانم ئەگەر بتوانم بگەمە ئاستی ئەوەی کە تۆ وتێ. زۆر سوپاس بۆ ئامادەبوونتان لەم بەیانیەدا. من هەمیشە کاتێک گفتوگۆ دەکەین لەبارەی عێراقەوە و سەرنج لەسەر عێراق چڕ دەکەینەوە، کەرتی دارایی لە ڕاستی لە دوای ئەو کەرتانەوە دێ کە خەڵک قسەی لەبارەوە دەکا، هەروەها بازاڕەکان و سەرمایە گوزاری و هەمیشە ئەمانە وەکو کێشەیەک نین کە لە سەرەتاوە باس بکرێن. بۆیە ئەمە خۆی لە خۆیدا جێی سەرنج و خۆشییە کە لە سەرەتاوە دەست پێ بکەین. ئێمە چەند کەسایەتێکی دیار و بەرچاومان هەیە کە سێ ڕووی یەک دراون لە بازاڕی دارایی. وەبەرهێنەر و هاوڕێم لێرە کە گەورەترین وەبەرهێنەرە لە سەر ئاستی عێراق، لە 2010 لە عێراقدا بووە و لە بازاڕی دارایی عێراقدا وەبەرهێنانی کردووە. ئەمەش پابەندبوون و سەرنجدان و بایەخدانیان بە عێراق دەردەخات. ئەو یەکێکە لە هەرە گرنگترین کەسایەتیەکان لەم کەرتەدا و زۆر کاری گەورەی ئەنجام داوە بۆ پتەوکردن و تۆکمەکردنی بازاڕی عێراقی و دەستنیشانکردنی ئاڵنگاریە گەورەکانی ئەم وڵاتە. دوایین کەسیشمان هاوڕێم شوانە کە کەسێکی بیانی و عێراقیشە لە هەمان کاتدا و بە هەمان شێوە هاتۆتەوە بۆ عێراق بۆی وەبەرهێنان بکات و سەرمایەگوزاری بکات، وەکو کەسێک لە دەرەوە بووە خۆی گەیاندۆتە بازاڕی دارایی عێراق و ئێستا یەکێکە لە ئەو بازاڕە گرنگانەی کە ئەگەر کەسێک بیەوێ باری دارایی عێراقیان کەرتی دارایی بزانێ ئەبێ کۆمپانیای ڕابی بناسێت، چونکە کۆمپانیای ڕابی یەکێکە لە گرنگترین ئاسانکار و کارکەرەکان و کارسازەکان لەم بوارەدا و گوێ لە گفتوگۆکانیان دەگرین. ئێمە وانە ناڵێینەوە، بەڵکو ئەو دبەیتێک دەکەین، گەنگەشەیە دەکەین لەسەر ئەو ئاڵنگاریانەی کە لە سەر ئاستی عێراق هەن. هەندێک خەڵک بۆچوونەکان وان کە عێراق لە بەردەم ئاڵنگاری زۆر گەورەدایە. بەردەوامیش ئێمە باسی ئەو ئاڵنگاریانە دەکەین کە ئەم وڵاتە ڕووبەڕوویان دەبێتەوە. لەوانەیە بەرەنگاری سیاسی بن، بەڵام بەرەنگاریە دارایەکان لەوانەیە دەرفەت بن، چونکە بێگومان ئەم ئاڵنگاریە سەرنجێکت دەداتێ، پێ دەڵێ ئەو دەرفەتانەی کە ئەگەریان هەیە بیان قۆزیتەوە لە کوێن و چین و بۆیە گرنگە لە پاڵ باسکردنی ئاڵنگاریەکاندا هەمیشە ئاماژەش بکەین بۆ دەرفەتەکانی بەردەست. ئێمە کاتێ پارە پەیدا دەکەین ئەگەر ئاڵنگاریەکان ئاسانتریان کەمتر بن. یەکەم پرسیارم ئەمڕۆکە ئاراستەی بەڕێز گرانتی دەکەم پەیوەست بە وەبەرهێنەر لە بازاڕی کاردا، وەکو کەسێک کە کارێکی زۆری کردووە، وەختێکی زۆری بەسەر بردووە، پارێکی زۆری. خستۆتە گەڕ، بە بڕوای تۆ بازاڕ چی پێویستە بۆی گەشە بکا؟ ئێمە پێویستە چی بکەین بۆی وەبەرهێنەران و سەرمایەی وڵاتان ڕابکێشین؟ پێش ئەوەی وەڵام بەمەوە من سوپاسی ئایرس دەکەم و زانکۆی ئەمریکا دەکەم. بەڕای من ئەمە دانیشتنێکی سەرەکیە و تەواوکەری ئەو بابەتانەی دوێنێیە. ئێمە هەموومان کێشەکانی مووچەدان و کەرتی گشتی و کێشەکانی پێرەپێدانی کەرتی تایبەت دەزانین. دەبێ ئەم بابەتانە تاوتوێ بکەین. ئێمە چۆن بگەینە خاڵێک کە تیایدا کەرتی تایبەت پێشەنگ بێت و بێتە ڕیزی پێشەوە و کۆمەک و یارمەتی بەردەوامی بەدەست بگات. ئاڵنگاری سەرەکی لە عێراقدا بریتییە لە دروستکردنی سەرمایە یاخود سەرمایەگوزاری. من لە زۆر لە بازاڕەکاندا کارم کردووە و لە وڵاتانیشدا ئیشم کردووە. بە شێوەیەکی ئاسایی خەڵک بە جۆرێ پارە پەیدا دەکات لە ڕێی ئەو دەستهاتە ناوخۆیانە و دوایی کۆمپانیاکان و کۆمپانیاکانیان پشکەکانی کەرتی تایبەت دەکڕن و ئەمەش کاریگەریەکی دوولایەنەی دەبێ. ئەم پارانەی کە پەیدا دەکرێن لە بەڵام ئەمانە هەمووی دەبێ وەکو لێشاو بخرێنە ناو ئابووری ناوخۆییەوە. بۆیە ئەوەی کە ئێمە دەمانەوێت کە عێراق سوڕێکی سەرمایەگوزاری خۆ بەردەوامدەر دروست بکە. ئەمە چۆنە؟ لە ڕێی ئەوەی کە بانقەکان قەرز بدەن. ئەو بابەتەی تریش کە باسی لێ دەکەین دواتر ئەوە ئەوەیە لە ڕێی بازاڕی ناوخۆیی دەراو و داراییەوە. من تووشی سەدمە بووم یاخود شۆک بووم کە کاتێ ئێمە باس لە لێپرسراوان دەبیسین، هەموو گفتوگۆکان دەربارەی عێراق ئەوەیە کە ئێمە چۆن ئەم کەرتی تایبەتە بەرە پێ بدەی، بەڵام ئێمە ئەم کەس باسیەوە نەکات چۆن بازاڕێکی سەرمایەگوزاری ناوخۆیی پەرە پێ بدەین، هەروەکو هاوڕێم قسەی لەبارەوە دەکا. تەبعەن ئەمە شتێکی باویشە کە هەندێ جار دەوترێ. بە بڕوای من وەڵامەکە ئەوەیە تۆ ئەگەر بتەوێ و سەرمایەگوزاری ناوخۆیی دروست بکەی، هەندێک کەس ئەڵێن وەبەرهێنەرانی بیانی بێنون. خۆ لە کۆنفرانسی کوەیتیشدا ئەم بابەتە کرا بەوەی ئاراستەکردنی وەبەرهێنەران، بەڵام وەڵامەکە ئەوەیە کە خۆت واز لە بازاڕ بێنی، بازاڕ خۆی ئاراستە بکا، خەڵک خۆیان هەڵبژێرن لە چ کەرتێکدا وەبەرهێنەران دەکەن، ئەگەر هاتوو دەستوەردانی حکوومەت نەبوو ئەمە ئەم بابەتە بەرەو گەشەکردن دەڕوا. دکتۆر بەرهەم دوێنێ باسی ئەوەی کرد کە ئەوروپا دوو جەنگی بەخۆ بینی، بەڵام هێشتا گەشەیان کرد و بەڵام ئەو باسی ئەوەی نەکرد کە هەموو میلێک لە ڕێڕەو ڕێگا لە بەریتانیا بە بانق و بە قەرزی بانقی پەرەی پێدراوە و دارایی دراوە. لە ئەمڕۆدا لە چین باجی سەر ڕێگاکان کۆمپانیاکان وەری دەگرن، لە تایلاند، لە پاکستان بەندەرەکان، ئەمانە هەمووی تۆمار کراون لە لیستەکاندا کە و دەتوانی بە هاوبەشی لەگەڵ حکوومەت و لەگەڵ کەرتی ناوخۆ و کەرتی تایبەتدا تۆ بەندەرەکە دروست دەکەیت و پشکەکانی دەخەیتە بازاڕەوە، هەچ کاتێ بەندەرەکە کەوتە ئیش ئەو کاتە تۆ قازانج وەرەگری لە بەگەڕخستنی ئەو بەندەرە. بەم جۆرە ئیشەکان دەڕوا بەڕێوە. ئەوەی کە ئێستا لە عێراقدا دەگوزەرێ ئەوەیە کە دەکرێت چارەسەر بکرێت لە ڕێی لە مێژوودا ئێمە نمونەمان هەیە کە چۆن ئەم ئیشانە دەتوانن چارەسەر بکرێن و ئەوەی کە تۆ باسی دەکەی زۆر چارەنووسسازە، چونکە تۆڵەی هیچ ئەم پرۆژانە بە بڕیاری حکوومەت نەبوون، بەڵکو بەوە بووە کە حکوومەت دەستەبەریان بۆ دابین کا، بەندەر گرێبەستەکانیان بابێ و دواتر کەرتی تایبەت یەت هەڵی دەسەنگێنێ، ئەگەر هاتوو ماقوڵ بوو، بەجێ بوو، ئەو کاتە پارەکانیان دەخەنە گەڕ یان. یان هەندێک جار دامەزراوەی حکومی هەیە نیوەی تێچوونەکە دەگرێتە ئەستۆ و ئەوەی تریش لە وەبەرهێنەران لە قازانجی پڕۆژەکە لە دواتردا وەری دەگرنەوە. یاخود ئەوەتا وەبەرهێنانی تازە دەکەن یان وەبەرهێنانی زیاتر لە پرۆژێکدا دەکەن. ئەمە پێش ئەوەی بێم بۆ عێراق لە بەرازیل و لە رووسیا لە بازاڕەکانی دارایی ئەو وڵاتانەیە کارم کردووە و ئەوان لە سفرەوە دەستیان پێکرد. ئێستا سەرمایە گوزارەی بازاڕەکە 11 ملیار دۆلارە لە رووسیا، تامەچ سەرمایەیەکی زۆر زەبەلاحە. ئەم وڵاتە دەتوانێت گەشە بکا و پارە کەڵەکە بکا و پارە پەیدا بکا و ئەو کاتە سیستمی ئابووری رووسیا ڕوو لە گەشەکردنە. بۆیە من پێم وایە کە عێراق دەبێ پشتیوانی بازاڕی دارایی وڵاتەکەی خۆی بکات. ئێستا دەڕۆین بۆ ئێستا گوێبیست بی بەڕێز تەها دەبین. بەڕێز تەها، تۆ چەند داواکاریەکە هەیە بۆ نمونە لە بەردەستە تۆ لە سنتەری لە لایەکەوە هەندێک داواکاریت هەیە لە کۆمپانیەکان کە دایانەوە وەبەرهێنان بکەن، بەڵام لە هەمان کاتیشدا بەرەنگاری و ئەرکی قورست لە بەردەستایە. ئەو هاوڵاتیانیش داوا دەکەن ئەو ئاڵنگاریانە چارەسەر بکرێن، یان تۆ چۆن لەم بابەتە دەڕوانی؟ من خۆشحاڵم کە لێرە ئامادە بم. ئەمە یەکەم جارە کە بەشداری لەم دیدارە و زانکۆیەدا بکەم. پێشتر زۆرتانم نەبینیەوە، بەڵام کەمێک لە دۆستانی ئامادەبوو دەناسم کە لە کۆنفرانسەکانی بەغدا و دەرەوەی عێراق یەکمان بینیوە. پێم وایە بازاڕی دارایی لە بەردەم ئەرکی قورس و گران و بەرەنگاری زۆردایە لە عێراقدا. ئێمە باس لە زۆر لە ئەو کێشانە دەکەین لە ناوچەکەدا. ئەم کێشانە هەر بە تەنیا پەیوەست نین بە سیستەمە دارایەکان، بەڵکو بە سیستەمە بانکیەکان و بە هەر شتێکیش کە پەیوەست بن بە بازاڕی ئاڵوگۆڕی پشک و قەواڵەوە. بازاڕی پشک و قەواڵە لە هەر وڵاتێکدا دەبێت توانایان هەبێ و تواناش هەیە بۆ گەشەپێدان و برەو پێدانی. ئەمە دەکرێت لە مەسەلەن لە بازاڕی نازداک کە یەکەم بازاڕە ئەتوانین ڕێ و شوێنەکانی لەوێ کە چۆن پەیڕەو دەکرێ. ئێمەش بۆ نمونە ئەوان 10 ساڵ لەمەوبەر دایان مەزران، بەڵام ئەگەر دەرەنجام و بەرهەمەکەی کە لەو بازاڕەدا دەبینین، ئەوان تەنیا ئەم وڵاتەی خۆمان تەنیا پشکەکانی بۆ کۆمپانیا عێراقیەکانە. پشکی کۆمپانیا عێراقیان تا ئێستا ئێمە هیچ یاسا و ڕێسایەکمان نییە کە هاریکارمان بن، هاوکارمان بن بۆ هاندانی وەبەرهێنەران و بانگێشتکردنیان بۆ عێراق و ڕاکێشانیان بۆ وەبەرهێنان لە عێراق و لە بازاڕی پشک و قەواڵەی عێراقیدا. لە کۆتایی مەسەلەکەشدا ئێمە باسی ناوچەیەک دەکەین. لە ناوچەیەکی جوگرافی کە لەوانەیە وەکو ڕووبەر بچووک بێ، یەکێک لەو کێشانە ڕەبتی بە خاوەندارێتیەوە هەیە، چونکە بانقەکانی عێراق دەبێ هاوکاری یەکتری بکەن بۆ قاناعەت پێکردن و قایلکردنی بیانیەکان و وەبەرهێنەرانی دەرەوەی عێراق بۆی بێنەوە وەبەرهێنان لەم بازاڕی پشک و قەواڵەیەدا بکەن. با یەک نمونەی سادەتان پێ بڵێم. ئێمە بازرگانیەکمان هەیە، ئاڵوگۆڕێکی بازرگانیمان هەیە کە ئیشی لەسەر دەکرێت لەلایەن بازرگانەکانەوە و چاودێری و کۆنترۆڵ دەکرێت لەلایەن بازاڕی پشک و قەواڵەوە و بەدواداچوونی بۆ دەکرێت. بوارێکی تریشمان هەیە کە وەکو بانکەکان ڕەفتار دەکەن. چەندین یاسا و ڕێسامان هەیە کە بۆ پاراستنی بۆ بەرهێنەران پێویستن لەگەڵ خاوەن پشکەکان. هەرچی پەیوەستە بە خاوەندارێتیکردنەوە و بەڵێندان بۆ ئەو پشکانەی کە وەبەرهێنەران داوای دەکەن نەیفرۆشن یاخود نەیکڕن یان پشکی تری تر نەکڕیت تا ئەگەر تۆ داخوازیەکت لەلایەن منەوە پێ نەگەیان لەلایەن ڕێباز ترەوە. ئێمە تا ئەم ساتەوەختە هیچ. شێوازێکی خاوەندارێتیکردنیمان نییە. هەندێک کەس لەوانەیە پێم بڵێ بۆچی ئێمە ئەمەمان نییە؟ چونکە ئێمە پەیوەندی زۆر باشمان هەیە لەگەڵ بانکە بیانیەکان، سیتی بانک، ستاندەرد چارتەر، جەی پی مۆرگان، کە ئەمە لە سەرەتاوە لەگەڵ HSBC دا بوو. بەڵام بۆچی ئێمە خاوەندارەتی یاخۆر وەسایە؟ ئایا ئەوان متمانە بە ئابووری ناکەن، ئابووری عێراق و بازاڕی پشک و قەواڵەی عێراقی ناکەن؟ کێشەکە چییە؟ یەکەم جار با بڵێم بانکەکانی عێراق شارەزایان نییە، شارەزای پێویستیان نییە لەم خزمەتگوزاریانەدا، بۆیە نابینی بانکێکی عێراقی ئەوەندە بوێر بێ، ئەوەندە ئازا بێ کە سوور بێ لەسەر ئەوەی کە خزمەتگوزاریەکانی بخاتە ناو بازاڕی پشک و قەواڵەوە، چونکە زانستی پێویستیان نییە. ئەو بۆ ئەو وەبەرهێنەرانەی عێراق ئەوەی کە دووچاری دەبووین زانستی پێویست نییە بۆ پێشکەشکردنی خزمەتگوزاری زۆر زۆرتر. من برادەرێک دەناسم پێش ئەوەی بە ئۆتۆماتیکی کرد بکەین ئەبێ هەموو کار و بارە فیزیکیەکانی بڕوانامەکان بکەین. ئەو وتی من بڕوانامەکەت نادەمێ، چونکە من بڕوانامەکەم دەخەمە ژێر پشتەکەی ژێر سەرم کاتێ شەو دەخەوم، چکەوە سەرمایەکەی منە. بەڵام لە وڵاتانی تر تۆ هەر شتێک بێ بە مۆبایل یان بە هەر ئامێرێکی زیرەک بێ، بە هەر شوێنێک بێ، داخوازیەکانت داوا دەکەین. بۆ نمونە ئەو بلیتانەی دەتەوێت بیکڕی، نرخەکانی کە لەسەر ئینتەرنێت دەیبینی و یەکسەر ئۆردەرەکەی دەکەیت، وانییە؟ یان خۆ من سوعبەت ناکەم. بەڵێ ڕاستە. من بەڵام لە کۆتایی بابەتەکەدا ئێمە بوێریەکی ئەوتۆ نابینین لە بانکە ناوخۆیەکانی عێراقەوە کە پێویستە ئێمە بانکی ناوخۆیی ئەوتۆمان هەبێت کە پەیوەندیان هەبێت لەسەر ئاستی جیهانی بۆ ئەوەی دەستەبەر پێشکەشکەن، بوێر بن، هاندەر بن کە بیانیەکان بێن، بەبێ قسە لەگەڵ هزریان بکەن کە پێیان بڵێم کە پشک و قەواڵەکانتان پارێزراون، کەس ناتوانێت دەستیان بۆ بەرێ، کەس ناتوانێت هیچ شتێکیان لێ بکە. ئێمە دەستمان بەسەری داگرتووە، ئێمە چاودێری دەکەین، ئێمە وریان دەبین، ئێمە بەدواداچوون دەکەین بۆ هەموو پرۆسەکان چرکە بە چرکە لە ڕۆژدا. بەم بە کۆتایی ئەم ئێستا ئەم CSD وەکو شێوازێک لە خاوەندارەتی یاخود پارێزمەندی ئیش دەکەین، چونکە ئێمە خۆمان لایەنێک نین. من پێم وایە بانکە جیهانیەکان کە بەرپرسیارەتێکی زۆر گەورەیان لەسەر شانە، ئەوان دەبێ بەڕاستی یارمەتی بازاڕی پشک و قەواڵەی عێراقی بن، چونکە وەکوتم خزمەتگوزاریەکانی زۆر و زەوەند نین، اینجا ئەوانیش زۆر پارەیەکی زۆریان لەسەر ناکەوێ، بەڵام ئەوان بە دوای کەرتی تردا دەگەڕێن لە عێراق، بۆ نمونە ڕەوانەکردنی نەوت و گاز. تۆ لە دانیشتنەکانی پێشوودا بیست کە ئێمە تەنیا باسی نەوت و گاز، کەس سەیری ئابووری عێراق وەکو وێنەیەکی تەواوەتی ناکە، ئێمە تەنیا خەیاڵمان لای نەوت و گازە، کەس ناڕوانێتە کەرتەکان کرد. لە ڕاستیدا کەرتی دارایی و کەرتی بانکین بەشێکە لە ئابووریەکە، نەک هەر بە تەنیا نەوت. بەڵێ نەوت نەوەت لە سەتای وڵ ئابووریەکەمان لەسەر نەوت بەندە، بەڵام تۆ ناتوانی وڵات و کۆمەڵگەیەک و ئابووریەکدا بمەزرێنی بەبێ ئەوەی سەیری وێنە گشتیەکە نەکەیت. پێم وایە ئەمە بیرۆکێکی زۆر جوان بوو کە دواتر وردەکاری لەوانەیە بخەینە ڕوو. من وەکو عێراقیەک، وەکو دامەزراوەکەی خۆمان کە توێژینەوە دەکەی لەسەر عێراق، من دەچم بۆ پاشخانی کۆمپانیاکە دەگەڕێم. ئێستا تۆ کەسێک لە دەرەوە بۆیت، پێشخانێکی سەرکەوتوت هەبووە لە دەرەوەی عێراق و ئێستا کە هاتوویتەوە عێراق وەکو وەبەرهێنەر و کۆمپانیایەکت هێناوە بۆ بازاڕی پشک و قەواڵە و دەست کردووە بە توێژینەوە، پێم وایە تۆ ئاسانکاریەکە کردووە بۆ بەرهێنەرانی بیانیش بۆ ئەوەی تێبگەن و وایان لێبێ کە بێن بۆ عێراق یاخود بەلایەن و ئاسان بێ بێن. بێن بۆ عێراق. بەڵام پرسیارەکە ئەوەیە ئایا دوای 20 ساڵ لەو دەستپێکەی سەرنجڕاکێشەی تۆ ئێستا بەرنگاریەکان چین؟ من بۆ کەسێکی زۆر ژیر ئیشم دەکرد، ڕۆژێک لە ڕۆژان لە ساتەوەختێکی زۆر چارەنووسسازا من پێم و دەست لە کار دەکێشمەوە. وتی بۆچی دەتەوێت دەست لە کار بکێشیتەوە؟ من پێم وت چونکە من دەمەوێت بڕۆمەوە بۆ وڵاتەکەی خۆم و ئەو کارە بکەم کە لێرە ئەنجامی دەکەم، چونکە من پێم وایە توانای شاراوەی زۆر هەیە. ئەوە کاتی کۆتایی 2007 بوو. ئەوان تەماشای منی کرد و وتی شوان توانای شاراوە لەوانەیە بۆ ساڵانێکی زۆر هەر توانای شارا بێت، تۆش تەمەنێکی کورت هەیە. ئەو پیاوە جۆن سۆرس بوو. ئێستا دەزانم بۆچی ئەو بە 5000 دلار گەیشتە 40 ملیار دلار. کەواتە بڕیارەکەوەی ئایا بڕیارێکی ڕاست بوو کە ئەنجاممدا؟ من پێم وابوو کە وڵاتەکەم پێویستی بە ڕاژەکانی منە. من پێم وابوو کە دەتوانم لە بواری کەڵەکەکردنی سامان و دروستکردنی سەرمایەدا شارەزام و لێهاتووم، دەتوانم لەو بوارەدا ئیش بکەم. من 3 ساڵم بەسەر برد لە کۆمپانیەکەدا، 3 ساڵ خەریکی توێژینەوە برەوپێدانی بارودۆخی عێراق بووین لە دەرەوە و تقریبا 20 سەردانی دەرەوەی وڵاتم کردووە، لە سنگاپورەوە بۆ ئەمریکا لەگەڵ وەبەرهێنەران دانیشتوم و قسەم لەگەڵ کردوون و هاوکارەکانم و هاوڕێکانم هانداوە بێن بۆ عێراق. ئەمە بێگومان ئەمە بەبێ ئەوەی یەک فلس داوا بکەم لە حکوومەت، ئەمە ڕێک ئیشی کەرتی تایبەت بۆ تایبەتی خۆم کردوومە، چونکە لە ساڵانی نێوان 2009 بۆ 2014 ئێمە توانیمان تقریبا 700 ملیۆن دلار بێنینە ناو بازاری پشک و قەواڵەی عێراقیەوە. ئێمە دوو کۆمپانیامان تۆمار کرد لە لیستی ناوی کۆمپانیاکاندا کە لە ئێمە وەکو کۆمپانیای پشکەکانی ڕابی یەکەم ئێمە یەکەم بانکی وەبەرهێنەر بووین، تەنانەت پێش گۆڵدمان ساکسیش. ئێمە زۆر ڕیکلام بە خۆمان ناکەین، بەڵام ئەوە ڕاستیەکەیە. ئێستا ئێمە گەشتوینەتە ساتەوەختێک کە دەبێ حکوومەت تێک بگا لە بایەخ و گرنگی بازاڕی پشک و قەواڵە. دەمانەوێت حکوومەت بە خۆمان پێویستمان بە پارە نییە، ئێمە تەنیا پێویستمان بەوەی ئەوان یاسا و ڕێساکانمان بۆ داڕێژن، متمانەیان پێمان بێ. بە بڕوای من سفر متمانە هەیە لە کەرتی تایبەتدا. لە تەلەفۆنەکەمدا یەک وتەم هەڵگرتو و وتەکەشتان بۆ دەخوێنمەوە کە زۆر پەیوەندیدارە. هەندێک وا دەزان کەرتی پرۆژەی تایبەت وەکو پڵنگێکی بە هەڵمەتە دەبێت تەقەی لێ بکەیت، بەڵام هەندێکیان وەکو مانگا وەکو چێڵ سەیری دەکەن کە شیری لێ دەچۆڕێ. بەڵام دەتوانم بڵێم کە ئەو وەکو ئەو ئەسپە شێیە وایە کە تاو دەدا بە هەموو گالیسکەکە. من ئەمە قسەی خۆم نەبوو، بەڵام من پێم وایە تێکەڵم کردووە، وتومە یا ئەوە تا وەکو پڵنگێک وایە کە شیری لێبێنی، یان وەکو چێڵێک وایە کە بیکوژی. من پێم وایە خەڵک ئەم هەڵەیەی کردووە. ئەتوانم دەیان شتتان بۆ بنووسم لەسەرەوەی کە هەڵەکان چی بوون. من دەتوانم ڕاوێژ پێشکەش بە حکوومەتانی تر بکەم کە چی بکەن و چی نەکەن لەبەر ڕەخنەگرتن لە حکوومەتەکەی خۆم. ئەمە شتێکی زۆر بنەڕەتی و سەرەتاییە کە ئێمە دەبێ پرۆژەکان پێک بهێنین. ئەم پرۆژانە لە بیرۆکەوە دێن، بیرۆکەکان هەن لە دەرەوە لە ناوە، دەتوانی بچی بۆ لای حکوومەت پێی بڵێ دەبێ وا بکەین و دەبێ ئەمە بێن و بەڵام دوایی دەپرسی باشە کێ پارەکەی دەدا؟ لەویا هەموو شتێ ڕاوەسەکە یەتە سەر مەسەلەی پارە و داواکردنی دارایی. من بە هەمووان دەڵێم ئەمەوێت تۆ وەکو جەستەیە سەیریکەی، تۆ هەموو ماسولکە و خانەکانە نابێ ئەگەر خوێنیتیانە بێ بۆ ئەوەی بجوڵین. ئێمە خوێنی شادەماری کۆمەڵگەین. ئەم شتە زۆر فەرامۆش کراوە. کێشەیەکی ترمان هەیە کە من ئەمەش وەکو تەحەدا ئەخەمە بەردەم حکوومەت. من کەسم لە سلکی بیرۆکراتی و کەرتی تەنفیزیان نەبینیوە کە بە ناوی خۆیانەوە پرۆژێکیان دامەزران بێ بەبێ ئەوەی حزبێک یان واسطەیەک یان کەسێک لە پشتیانەوە نەبوو بێ و بوو بێ بە پرۆژێکی سەرکەوتوو. کەواتە با ئەمە ئەم هەموو ئەم قسە جوان و خۆشانە وەلا بنێین، تکاتان لێ دەکەین گوێمان لێ بکەن. زۆر سوپاسی ئەم زانکۆی ئەمریکا دەکەم کە زانکۆی ئەمریکی کە ئەم دانیشتنەی خستە ڕۆژی دووەمەوە، چونکە کاتێک چونکە وەک وتم چونکە وتمان کەرتی دارایی دوای هەموو ئەو قسەکان دێ کە کەسی تیا نەماوە، هەموو بەرپرسەکان ڕۆشتونەتەوە. بەڵام با ڕاشکاوانە بیڵێم من حەقم نییە بەسەرەوەی چیەڵێن لەسەر سیاسەت. ئەمە کەرتە گرنگەکەی عێراقە. ئەگەر تەتانەوێ عێراق بەرەو پێشەوە بەرن، ئەوە با لێرەوە دەست پێ بکەین نەک لەوێوە. ئەگەر تەنیا بتوانم ئێمە لەسەر چ ئاست و پێوەرێ قسە دەکەین، لە 10 ساڵی ڕابردوودا عەرەبستانی سعودی 39 ملیار دۆلار پشک و قەواڵەی تازەی لە بازاڕی دارایی خۆیدا تۆمار کردووە و کۆمپانی 39 ملیار دۆلار سەرمایەگوزاری و دروستکردنی سەرمایەی تازە شتێکی کەم نییە. لە نایجیریا، لە ئەفریقای باشوور 11 ملیار. بەڵام حکوومەت لەوەیە پێویست ناکە هیچ بکە. ئەو خۆی کاتێ سیستەمەکە و داڕشت، کە بزاوتەکە و بۆ داڕشت، کە پەیکەربەندیەکە و بۆ داڕشت، ئەو کاتە ئەگەر وەکو چۆنەڵێن ئارەزوو شەهیەتی خەڵکەکە و کردەوە، ئەوانیش خۆیان یەن دەبن بە بەشێک لەو بوارە. ئەو کۆمپانیانەی کە لە عێراقان بەڕاستی لەسەر ئاستی ئیداری زۆر تیمی گرنگ و لێهاتوویان هەیە کە دەتوانن لەم ژینگەیەدا پارە پەیدا بکەن، نەک هەر پارە پەیدا بکەن بەڵکو بێنە سەر ئاستێکی جیهانی. یەکێک لە کۆمپانیەکانمان کۆمپانیاکی بواری بیپسیە لە بەغداد، ئەوان دەستهات و قازانجەکانیان لە 20% ساڵانە زیاد دەکا. ئەوە هەنگاوێکی وەرچەرخێنەرە. هەروەها پەراوێزەوەی کە پێڵێن هامشی ڕبحی، پەراوێزی قازانج لە کەرتی ئابووری عێراقدا زۆر بەرزە. بۆیە ئەگەر بتوانین مەزەندەکاری و خەملاندنێکی پێویست بکەین بۆ وەبەرهێنەرانی بیانی، ئەگەر بیان هێنینە ناو ئابووریەکەمانەوە بۆ ئەوەی متمانە بە ئابووریەکەمان بکەن و پشکەکانیان بێن، ئەو کاتە من پێم وایە هەفتانە پەیوەندی مان پێ دەکا و زۆر جاریش پەیوەندیم پێوە دەکرێ. باشە تۆ چۆن ئاوا سەرقاڵ بوویت و مژۆڵ بووی بە بارودۆخی عێراقەوە و داوای ڕاوێژ و پرسوڕام پێ دەکەن؟ تۆ پێویست بە ئەگەر ئەتەوێ بە خێرایی پارە و دەستکەوێت دەبێ بەم شێوازە ئیش بکەین. ئێمە ڕۆژانە پەیوەندیمان پێوە دەکرێت لە خاوەندارە نێودەوڵەتیەکانەوە کە لەسەر ئاستی جیهانی یەکێ لەو دۆستانە 1 تریلیۆن دۆلاری هەیە. من بەرپرسیار بووم لەوە بەرهێنانی خۆرەڵاتی ناوەڕاست. من ئێستا لەگەڵ هاوڕێیانم قسە دەکەن، ئەڵێن شوان ئێمە پارەمان هەیە، ئێمە پارەمان هەیە، بەڵام ئەو کوڕێکی 24 ساڵی گەنج ملیۆنەها دۆلاری هەیە بێ لە عێراق وەبەرهێنانی بکە، بەڵام من ناتوانم بڕۆم بە سەر گەورەکەم و خاوەنکارەکەم بڵێم، چونکە ئێوە ویسایە یاخود با بڵێین پارێزمەندیتان نییە لەسەر ئاستی وڵاتەکەتان. ئێمە نیمانە ئەم بیمە و دڵنیایی و پارێزمەندیمان نییە. ئەمانە کاتێک کە بە شێوەیەکی ئاسایی تاوتۆی دەکەین، ئەو هیچ کەس لە حکوومەتدا زۆر باش تێناگات لەوەی کە بازاری پشک و قەواڵە چییە. و کاتێک کە تۆ دەتوانم چیرۆکێکی ترتان بۆ باس کەم، کاتێک کە من چووم بۆ ئەوەی ئۆفیس لە هەولێر و سلێمانی بکەمەوە و لەبەر ئەوەی وەبەرهێنەرانی بیانی نەدەچوون بۆ بەغداد لەو کاتەدا و دەیانتوانی بێن بۆ سلێمانی و هەولێر و ئێمە دەمانتوانی کۆمپانیەکان لە بەغداوە بێنین. کاتێک کە من ئۆفیسم کردەوە وتیان تۆ لە هەولێر پێویستە بە مۆڵەتە لە وەزارەتی دارایی، چونکە تۆ دەڵێی دارایی، ناوی دارایی پێوەیە. ئیتر کەسێک لە کەسێکی گەنج بەو هەموو حەماسەتەی خۆمەوە کە ڕۆشتم چووم بۆ وەزارەتی دارایی، وتی بەڕێزم تۆ خەریکی چیت؟ وتم ئێمە دەگەڕین بە دوای، وتی تۆ ژمێریاری دەبچە بۆ لای ژمێریەکە. وتم نەخێر من ژمێریار بەکرێ دەگرم، من وتی ئینجا وتی تۆ پارێزەری؟ وتم نەخێر ئێمە پارێزەر نین، ئێمە پارێزەر بەکرێ دەگرین. ئیتر من پێم و ئێمە کۆمپانیایەکی ڕاوێژکارین. وتی یانی چی ڕاوێژکاری؟ وتم ئێمە کۆمپانیایەکین خەڵک ڕاوێژکەمان پێکا. وتی جا پارەتان نێنێ لەسەر ئەو ڕاوێژ و شتانەی کە پێشکەشە من جا منشتم بەڵێ ئێمە زۆر بەختەوەرین کە خەڵک پارەمان نێنێ. کەچی وتی من بڕوا پێ ناکەم چۆن پارە پیاکەی بەو جۆرە داواکاریەکە و لێرە بەجێ بێڵە. ئێمە لقێکمان هەیە لە هەولێر، ئێمە هەر بۆ زانیاریتان تا ئێستاش مۆڵەتی وەزارەتی داراییمان وەرنەگرت. من تا ئێستا خۆم ئێستا خۆم ڕاوێژکارێکم بۆ وەزارەتی دارایی، ئەوان ڕێگەیەکی زۆریان بڕیوە لەو کاتەوە کە گەیشتوونەتە ئەم ڕەفتار و بیرکردنەوەیە. کەواتە دەڵێم کە ئەمە ئێمە هەموو ئەم بابەتانەمان ئەنجامدا بەبێ ئەوەی حکوومەت هیچ شتێک بزانێت. ئەگەر بیان زانایە ئەوان بەربەستیان دادەنا، بەڵام ئێستا ئێمە گەشتوینەتە ساتەوەختێک کە ئێمە گەورەین، دەمانەوەی گەورەتریش بین. ئەگەر تۆ بتەوێت گەورەتر بی ئەبێ خەڵکێک هەبێ کوردوتەنی دەست بێنێ بە شان و بە شان تا و پیرۆزبایی و لێ بکا و یارمەتی و با. تۆ هەر یەک جار ئەوەت کرد، ئەوەی کە مۆڵەت دەربێنی لە وەزارەت، ئەمە شتێکی باشە، تۆ بەوە دەرچووی. وەکو من چیرۆکی ترم هەیە. کاتێک کە ئێمە بازاڕی داراییمان کردەوە بۆ وەبەرهێنەران، ئێمە ڕێکخراوێکی خۆبەڕێوەبەر و خۆڕێکخەرین، ڕێکخراوێکی قازانج ویست نییە، ئێمە و دەستەیەکی حکومیش نین. کاتێ ئێمە ئەو یاسا و ڕێسایانەمان دانا بۆ وەبەرهێنەرانی بیانی بۆ بازاڕی دارایی و ئاڵوگۆڕی دارایی، ئێمە هیچ مەرجێکمان دانەنا کە داوای بکەین. وتمان هەموو عێراقیەکان و هەموو بیانیەکان دەتوانن لە هەمان بازاردا ئاڵوگۆڕ بە هەمان پشک بکەن، دەتوانن ناوی خۆیان لە لیستی کۆمپانیاکان لە هەمان ماوەدا لە هەمان یەکلاییکردنەوە و هەموو ئەو ئیمتیاز و جیاوک و قازانج و سوود و کەڵکانەی کە هەیە بۆ هەمووان کراوەیە و لە هەمووان بەردەستە. ئێمە پێمان دەوت، بە بیانیەکانمان دەوت، ئەگەر تەنانەت کەسێکی وەبەرهێنەر بێت، ئێمە نامانەوێت بە پارەی نەختینە پارە با، ئەبێت لە ڕێی بانکەکانەوە بێ، ئایا بانکی بیانی بێ یان بانکی عێراقی بێ. ئەمە تاکە مەرجی ئێمە بوو بۆ وەبەرهێنەرانی بیانی. ئەمە مانای وایە کاتێ ئێمە ئەم بە ئۆتۆماتیکی کردنەمان ئەنجامدا لە 2009 دا و کە ئێمە حسابی وەدایعمان کردەوە، ئێمە ئەومان لە هزری خۆماندا دانابوو کە ئێمە بازاڕێکی قەواڵە و پشکی ناوخۆیی نین، بەڵکو ئێمە بەشێکین لە جیهان، بەشێکین لە ئابووری، نەک هەر ئابووری عێراق بەڵکو ئابووری جیهانیش. ئەوەی ئێمە پرسیارمان لە هەموو کۆنفرانسێکدا، لە هەموو کۆبوونەوەیەکە، لە هەموو گفتوگۆیەکە، ئێمە تەنیا یەک پرسیارمان دەکرد وەکو بازاری پشک و قەواڵە. داخوازیەکەی ئێمە ئەوە بوو کە پێوەرسازیمان بۆ بکرێ. کاتێ لەگەڵ کۆمیتەی پشکەکانی حکوومەت کە سەرپەرشتی ئەم بازار دەکات، تەنیا داوامانە دەکرد ئەو بڕگە و بابەتانەی تێدابێ کە ئایا ئێمە لە ئاستی پێوەرەکانداین، ئایا لە ئاستی پێوەریە عەرەبیەکانین، پێوەرە نێودەوڵەتیەکانداین، چونکە ئێمە ئەندامین لە هەندێک لەو دەستە و سندیکا و دامەزراوانەی کە لەم بوارەدا ئیش دەکەن و دەمانەوێت ببین بە ئەندامی دەستە و دامەزراوەی تازەی تریش لە ناوچەکە و لە چونکە ئەرکی ئێمە ئەوەیە ئاڵوگۆڕ لە بازاری پشک و قەواڵەدا نەک هەر بۆ پشکەکان بێ، بەڵکو بۆ ئەوە بێ کۆمپانیای زیاتر تۆمار بکەین، بەشێک بین لە پرۆسەی بە تایبەتیکردن، با نێڵێن خەسخەسە، با بڵێین بە کۆمپانیاکردن. ئەگەر ئێمە بتوانین بەش ئابووری عێراق وا لێ بکەین بەشێک بێ لە ئابووری عەرەبی و ئابووری جیهانی، ئەو کاتە ئێمە دەبێت لەسەر هەمان ڕێڕەو و ڕێبازەکان بین کە ئێمە وتمان ئێمە بە تەنیا ناخوێنین، ئێمە بە تەنیا گۆرانی ناڵێن، ئێمە بەشێکین لە ئێستا بە هەمووی 10 دەقەمان ماوە. ئەم بابەتانەی کە باستان کرد زۆر گرنگن، باسی ئاڵنگارییەکانی بەردەم پشک و قەواڵەمان کرد، بەڵام با بڵێین هێڵی یەکلاییکەرەوە لەمەدا کۆمپانیاکانن. ئێمە کۆمپانیای زۆرمان هەیە، کۆمپانیای تۆکمەمان هەیە، کۆمپانیای لاوازمان هەیە، بەڵ ئەتوانن لیا لە ڕێی بە خەسخەسەکردنی کۆمپانیا حکومیەکان بێ یاخود لەو کۆمپانیانە بێ کە خۆیان سەرمایە کەڵەکە دەکەن و سەرمایە دروست دەکەن و بە سەرمایەی خۆیان بەڕێوە دەچن. هەردووکیان ئێمە ئاڵنگاری زۆر بەرمان لەبەردەمدایە، وەکو خۆتان دەزانن خەسخەسە شتێکی زۆر چاکە و بەڵام خەسخەسەش باجی هەیە، نرخی هەیە، نازانم ئایا ئێمە وەکو حکوومەت ئامادەین ئەم جۆرە لە خەسخەسە بکەین بەم باج و ئەرک تێچوونە زۆرەوە، بەڵام خۆتان ئەزانن لە کۆمپانیا حکومیەکانە دەستێکی کاری زۆر دامەزراون، چیان لێ بکەن ئەگەر بێت و بە تایبەتی بکرێن، ئەوەش کێشەیەک دروستەکە. بۆیە دەمەوێت لە گرانت دەست پێ بکەین. بێگومان ڕاست دەکەیت عێراق بەهرەمەندە بە ژمارەیەکی زۆر لە پرۆژەی خاوەنداری کراو بە خاوەنداری خێزانی کەسێتی تایبەت کە زۆر سەرنجڕاکێشن بۆ وەبەرهێنەران، بۆ نمونە TBI بانکی بازرگانی عێراقی لە بازاڕی ئاڵوگۆڕە ئەم بوارەدان هەیە کە ئەگەر نمونەی رووسیا وەربگرین کۆمپانیایەکی لەو جۆرە هەیە کە حکومیە بەڵام لە بازاڕیشدا ناویسراوە. ئەوەی عێراق دەتوانێت ئەم بانکە دەوڵەتیە زۆر بە بزاوتە 10% بخاتە بازاڕی پشکۆ، 10% تۆمارکە، ماف با بە هاوڵاتی عێراقیەکان کە 5% ئەو تەرخانکردنی ئەو 10% بۆ پشکەکان بکر. ئەگەر تۆ ئەو کارە بکەیت، ئەگەر ئەم بانکە ئەم کارە بکات و ئەو کەسانەی لە لەندەن و لە نیویۆرکن دەیانەوێت ببن بە بەشێک، چونکە خاوەندارێتیکردنی بانکێک ی بازرگانی لە وڵاتێکی نەوتیدا ئەمە شتێکە خەڵک دەیەوێ بەشێک بێت تیایدا. ئەمە ئێم ناتوانین کەرتی نەوت و گاز بە خەسخەسە بکەین چونکەوە شتێکی قورس و گرانە، بەڵام دەتوانین ئیش لەسەر ئەو پرۆژانەی تر بکەین کە وەکوتم پرۆژەی زۆر باشی تێدایە کە دەتوانن بە تایبەت بکرێن و کاڵێ بە تایبەت بکرێن واتە بکرێن بە کۆمپانیای پشکدار نەکە کۆمپانیای تایبەتی خێزانی بن. من ژمارێکی زۆر لە کۆمپانیاکان دەزانم کە دەتوانرێن و دەتوانین ئەنجامی بدەین و ناویان تۆمار بکەین. ئێمە وەبەرهێنەرانی ناوخۆمان هەیە، نێودەوڵەتیەکانمان هەیە، بەڵام ئێمە دەمانەوێ ئەم خشت و بەردی بناغانەمان هەبێ کە سەرکەوتوو بین تیایدا. عێراق لە ئەمڕۆدا بە هەموو ئەژمارەکان لە 30 تا 60 ملیار دۆلاری لە پارە هەیە کە بەداخەوە بە هەدەر دەچێت. ئەم پارەیە لە کاردا نییە، ئەم پارەیە کە دەتوانێت زۆر کێشەمان بۆ چارەسەر بکات ئەگەر بێت و بخرێتە ناو سیستەمەکەوە. ئێمە سندوقی خانەنشینیمان هەیە کە پێم وایە 10 ملیار دۆلار، 10 ملیۆن دۆلاری تایە. ئەگەر تۆ توێژینەوە بۆ بکەیت ئیفلاسەکە لە چەند ساڵی داهاتوودا، بەڵام کێشەیەکیش دەبێ بۆ حکوومەتەکەی تر و بۆ نەوەکانی تر. کێشەی ئەم حکوومەتە نابێ، بەڵام بۆ داهاتوو کاتێک کە دەڕۆین پێیانەڵێن ئێوە پارە پەیدا ناکەن، بۆچی هەنێ پارە ناخەنە بازاری پشک و قەواڵە و کۆمپانیاکانی خۆتان بۆ باقەکانی خۆن بن و ئەڵێن نەخێر ئێوە قومارەکەن، ئێمە وەبەرهێنانی پارێزراومان نییە. بۆیە دەبێ عەقڵیەتی خەڵکەکەش بگۆڕین، بیرکردنەوەکان بگۆڕین. هەروەکو لە سەرەتای گفتوگۆکەشمان دەستم پێکرد و وتم کە ئێمە ئەو ئەسپە تاودەرین کە هەموو گالیسکەکە ڕادەکێشێ. ئێستا من هەندێ لە تروسکاییەکی ئومێد لە ئەو نەفەقە تاریکەدا دەبینم، بەڵام هەندێک جار کە تروسکایی دەبینین لە تونێلاوە قیتارێکەوە شەمەندەفەرێکە بەرەو ڕوودیە پانە بکاتەوە. بەڵام من شتێکی ترم نییە بیخەمە سەرەوەی برادەران باسیان کرد، بەڵام پرۆسەی بازاڕی پشک و قەواڵ ئێمە هەنگاوەکان لە سەرەتاوە تا کۆتایی دەزانین. پەرەپێدان هەر بە تەنیا لە کەرتی بازاڕی پشک و قەواڵەکاندا نابێت، دەبێت لە ئابووریەکەدا ئەسڵەن ڕووی دابێت لەوە پێش. بۆ ئێمە بیستومان کە گرانت باسی ئەوەی کرد کە 10% بانکی بازرگانی عێراقی 5 بە 5، 5% بە 5% بکەین بە پشکدار، بەڵام لە کۆتایی ئەم بابەتەدا دەبێت کەرتەکانی تریش ئەمە بکەن. بەڵام من داوا دەکەم حکوومەت لە سایەی یاسای کۆمپانیاکاندا نەیکا، بەڵکو لە یاسای سەرمایەی بازاڕدا بیکا، چونکە هەموو کێشەکانمان وەکو وەبەرهێنەرانی بیانی، وەکو پشکدارەکان، وەکو عێراقیەکان، ئێمە پێویستمان بە سیستەمێکی بە پێوانەکراو و قیاسی کراوە. ئێمە تەنیا ئەمانەوێ بەکاری بێنین، چونکە خۆمان سیستەمەکەمان هەیە، بەڵام یاسا و ڕێسا و پێوەرەکانمان ماوە. کەس هەیە لە بەڕێزان پرسیارێکی هەبێت؟ من بەشێکم لەو کۆمپانیانەی کە سپۆنسەری ئەم چالاکیە دەکات. من بازرگانێکی جوملەم. کاک شوان چەند بابەتێکی زۆر سەرنجڕاکێشی وروژاند، بەڵام هەموو وەکو کاک شوان وتی لەوانەیە پەروەردە و فێرکردنێکی باش نەبێ بۆ خەڵک کە چۆن بازرگانی بکە، بەڵام ئەمە ئەرکی کێیە کە خەڵک ئاگا بە ئاگا بکە، عەقڵیەتیان بگۆڕن بۆ ئەوەی بتوانن ببن بە بەشێک لە بازاڕ. ئەمە بەڕاستی ئەرکی هەمووانە بۆ ئەوەی بەرەو پێش کۆمەڵگەی بەرەو پێشەوە بەری لە ئەوەی کە لەسەر حکوومەت بنیاد نرابێ، لەسەر کەرتی گشتی، لەسەر هەلی کاری حکوومی بێ. ڕاستە ئێمەمان حەزەکەین کار بە حکوومەت بکەین، چونکە ئەوان برا گەورەن وەکو کورد دەڵێ، ئێمەش خزمەتکارەکانیان کانیانین لە کۆمەڵگەیەکدا کە کەسێک هەر ئەوە بکا کە پێی بوترێ بیکا بۆ ئەوەی بژێویەکەی پەیدا بکات و دڵی پێ خۆش بێ. ئەمە بەڕاستی ئیشی هەمووانە کە ئەم خەڵکە فێر بکەین. ئەمە هەر بە تەنیا حکوومەت بازاڕی دارایی نییە، بەڵکو ئەمە ئەرکی هەمووانە. ئەم گۆڕانکاری لە هزر و بیری خەڵکدا ساڵانێکی زۆری پێویستە، بەڵام دەبێت لە شوێنێکەوە دەست پێ بکەین. بۆ ئەوەی دەست پێ بکەین حکوومەت دەتوانێ بۆ نمونە پڕۆژەکان بە تایبەت بکە ئەوانەی کە حکومین، بۆ نمونە وەکو وتمان لە سندوقی خانەنشینی بێن خەڵک فێر بکرێ کە دەتوانن بەو خانەنشینیەی کە هەیانە وەبەرهێنان بکەن، هەندێ پارە خەرجکەین لەسەر ڕیکلامکردن. پێم وایە نەوەی تازە، نەوەی ئینتەرنێت ئارەزووی ئەوە دەکا کە ئەم کارانە ئەنجام بدا، بەڵام ئەگەر تۆ ڕێگەیان بەی بێنە دەرەوە و بێنە ناو سیستەمەکەوە و لە ناو سیستەمەکەشدا خۆیان بژێوی خۆیان پەیدا بکەن و وەکو چۆن ڵێ خۆراکیان پێ بدرێ، ئەو کاتە خۆشیان دەتوانن زیاتر لەو سیستەمەدا خۆیان تاو بدەن و بەردەوام بن. من پێم وایە پێویستمان پێمان بە دەرکردنی یاسایە لە ئەنجومەنی نوێنەران و لە ناو حکوومەتدا. کێشە لە عێراقدا بریتە لە چۆنێتی ئیدارەدانی دارایی. ئێمە وڵاتێکی دەوڵەمەندین، هەژار نین. ئێمە ئێستا بێکاریمانە، بێکارێکی گەورەمان هەیە و دەستنیشانیش کراوە. بودجەی ئەگەر بتوانین پرسیارەکە بکەی. یاساکان ئەم بەرایانە باسی کێشەکەیان کرد، باسی کێشەی ئاڵوگۆڕی دارایی و وەبەرهێنانیان کرد، دەبێ یاساکان هەبێ. بەڵام من پرسیارەکەم ئەوەیە ئایا لەگەڵ حکوومەتەکانی عێراق و لەگەڵ حکوومەتی عێراق لە وەزارەتەکانی دارایی وەبەرهێنان ئایا باسی ئەم بابەتە کراوە کە یاسا دەربکرێ بۆ ئەوەی ئەم بوارانە ئێمە لە خۆمانەوە ئیش ناکەین. ئەم یاسایانە پێشتر دەرکراون. لە ساڵی 2008 یاسایەک دەرچوو کە ئێمە خۆ کە لە یاسای 56 65 نازانم ئێمە نووسیمان، شارەزاکان هاتن، ئەمریکیەکانیشمان لەگەڵ بوو. یاسای بازاڕی دارایی، بازاڕی سەرمایە یاخود بازاڕە دارایەکانی عێراق لە 2008 دا ئەم یاسایە نووسرا و هاتە بەردەستی ئێوە. لە ساڵی کەی بوو؟ ئێستا ئێمە لە 2019 ین. ئێ بماننێ هەم هەر ئەوان دەستیان کرد بە هەڵوەشاندنی. ئەمە نابێ، ئەمە نابێ. بۆ نابێ؟ چونکە ئێرە عێراقە. کێشەیەک هەیە کاتێک کە من یاسایەکم پێ دەگات لێی تێناگەم، کاتێک کە وەختە باسی پارێزمەندیمان کرد ئەیان ئەمە زیا نایەوێ. مادام بەڕێزتان لێرە ئامادەگیتان هەیە، بە ڕاشکاوی داوا لە بەڕێز دەکەم، بە ئەمیندارێتیەوە دەڵێم، کاتێک کە دەمانەوێت یاسایەک دەربکەین لە پەیوەست بە هەر دامەزراوەیەکی ئابووری، با بە پێوەرە نێودەوڵەتیەکان بیکەین، ئاسانتر و جوانتر و تەواوکارترن. هەموو ئەو وردەکاریانەی کە دێتە بەردەستان وەکو دەرەنجامی ئەرێنی، وای لێ بکەین تەنیا بە پێوەرە نێودەوڵەتیەکان ئیش بکەن. پێم وایە ئێستا دەبێت کۆتایی پێبێنم. سوپاس بۆ ئەندامانی گفتوگۆکەمان. خۆشحاڵین کە یەکەم دانیشتنمان ئەنجامدا و سوپاسی ئەم بەڕێزان دەکەم و خۆشحاڵ بووم کە لەگەڵ ئێوە ئیش بکەم و هەموو کات. سوپاس بۆ ئێوەش. ئێمە ڕاستەخۆ دەست دەکەین بە خولی داهاتوو. ئەمەش بە تایبەتی خولێکی باشە لە بەرەی تیشک دەخاتە سەر ئاین و ئازادی ئاین لە عێراقدا. دەمەوێت زۆر سوپاسی ئەم پانێڵە بکەم و دەمەوێت بشزانن کە لەم پانێڵەدا سێ کەسی جیاواز و جیا کەسی تایبەتمان هەیە لە عێراق و لە هەمان بە هەمان کاتە لە زانکۆی ئەمریکا. یەکێک لەو کەسانە یەکێک لەو کەسانەی توێژینەوەی تایبەتی هەیە لە ناو زانکۆی ئەمریکادا و کاک شوان و و بە هەمان شێویش پرۆفیسۆرە لە زانکۆی ئەمریکی و سێ نمونەی تریش. زۆر زۆر سپاسەکەم، نمونەی زۆر زۆر باشتان دا و تیشێکی زۆر باشتان خستە سەر خوێندن و خوێندنی باڵا لە ناو عێراقدا. ئەگەر ئێوە دەمێننەوە تکایە بێنە سەر ستەیجەکە بۆ دەستپێکردنی خولی داهاتوو. هەینن ئەجنەبین هەموویان. هادی بابە شێخ. ئەمە کوردە، ئێزیدیە، ئەوەش عەرەبە. ئەگەر کوردیەکەش وابزانم بە عەرەبی قسە بکات. ئەم پانێڵە تایبەتە بە تیشک خستنە سەر ئاین و ئاینە جیاوازەکان لە عێراقدا. بۆ ئەو مەبەسەش میوانەکان کە هەمانە ستێفن دیبیچ ڕاوێژکاری تایبەت لە خۆرهەڵاتی ناوەڕاست نووسینگەی جێگری سەرۆکی ئەمریکا، هەروەها وەکو دەزانم کە ئەم پانێڵە زۆر تایبەتە بێ بۆ ئەم بەڕێزانە کە بتوانن پرسیاری تایبەت بکەن لەسەر ئاینەکانی عێراق. هەروەها بەڕێز هادی بابە شێخ نوێنەری بابە شێخ ڕابەری ئاینی یەزیدی و میوانی سێم سید زیاد باهر ئەلعلوم لە ئەنستیتوتی ئەلخۆی و هەروەها بەڕێز ویلیام وەردە لە ڕێکخراوی مافەکانی حامۆڕابی. هەموو ئەم کەسانە هەریەکەیان تیشکی تایبەتیان هەیە لەسەر بابەتی ئاینی و منیش هەوڵی ئەوە دەدەم کە پرسیارە سەرەکیەکانیان لێ بکەم. بەڕێز ستێفنی، دەمەوێت تێبگەم لە سیاسەتی ئەمریکا بەڕووی ئاینی کەمینەکان لە عێراقدا. ئێمە دەزانین کە لە ئێستادا هەوڵێکی زۆر هەیە بۆ ئەوەی کە هەوڵێکی زۆر هەیە لەسەر ئەم بابەتە. چۆن دەتوانین باس لە هەوڵەکانی ئەمریکا بکەی لە ئێستادا، هەروەکو دەبینیت کە چەند هەستیاریەک لە نێوان ئاینە کەمینەکانی عێراقدا وەکو شەبەک و ئاینەکانی تر و هەرو گروپەکانیش کۆمەڵەکانی تریش کە لە ناو خۆی ئەو وڵاتەدا هەن، چۆن ئەمریکا چۆن بڕای تۆ چیە لەسەر ئەم بابەتە؟ زۆر سپاس بۆ زانکۆی ئەمریکی بۆ ڕێکخستنی ئەم پانەڵە. ئەمە یەکێکە لە بابەتە سەرەکیەکان و گرنگەکانی بەڕێز سەرۆک و جێگری سەرۆک. ئێمە لە چەند ساڵی ڕابردوودا بەشێکی زۆر باش کارمان کردووە بۆ ئەوەی کە گوێ بگرین لە هەموو کۆمەڵگەکان، بۆ ئەوەی کە دڵنیا بینەوە لەوەی کە بە شێوەیەکی باش دەتوانین وەڵامی هەموو ئەو گۆڕانکاریانە بدەینەوە یان ئەو کێشانە بدەنەوە بتوانین چارەسەریان بکەین. لە چەند ساڵی ڕابردوودا هەوڵێکی زۆر باش هەبووە لەسەر ئاستی ڕێکخراوە جیهانەکان تاوەکو بتوانرێت عێراق بگەڕێتەوە بۆ دۆخێکی باش و بتوانێت عێراق لە دەستی پاشماوەکانی داعش بگەڕێتەوە و پێشتریش سەرۆکی ئەمریکا بە شێوەیەکی باش 2.8 ملیۆن دلاری لەسەر بوارەکانی خزمەتگوزاری لە ناو ئەمریکا دابین کردو بە شێوەیەکی سەرەکی تیشکی خستۆتە سەر گۆڕانکاریەک چاکسازیەکان لەسەر بوارەکانی ئاینی و ئێمە چەندەها کەسی تریشەیە کە مەڕاوێژمان کردوون لەسەریەتە کە چۆن بتوانین کار بکەین لەسەر چارەسەرکردنی ئەو کێشانی کە پەیوەندیان بە ئاینەوە هەیە و لەگەڵ هەمان کاتیشدا ئەو توانیشمانە ئەنجامی کارەکانی کۆمەڵ ڕێکخراوەکانی تر و ڕێکخراوە ناحکومەکانی تر وەربگرن کە کار دەکەن لەسەر بوارەکانی ئاینی لە عێراقدا. پێکەوە هەموو ڕاوێژێکی تایبەتمان کردووە و ئێمەش دەمانێت پێکەوە هەمومان کار بکەین و ناشمانەوێت تەنها تیشکەکەمان لەسەر مەسیحی ویان لەسەر یەزیدەکان بێت. ئێمە تەنها دەمانەوێت چارەسەری هەموو ئەو کێشانە بکەین و هاو بەدەم ئەو کێشانەوە بین کە پەیوەندیان بە ئاینی کەمینەکانەوە لە عێراقدا. ئەو تایبەتمەندیە چییە کە سیاسەتی ئەمریکا ئێستا هەیەتی بە بەراورد بە هەوڵەکانی تر کە دەدرێت، بە تایبەتی لەسەر ئاستی یەکسانکردنەوەی یەکسانی ئاین و ئەو هاوکارن کە پەیوەندیان بە گەشت چاکسازیەوە زیاتر هەیە؟ دەتوانم بڵێم کە ئێمە لەسەر ئاستی جیهانی، لەسەر ئاستی هەموو قەیرانەکان هەوڵێکی باشمان داوە و دەشتوانین بڵێن کە ئەو کەمینانە، ئەو کۆمەڵانە لە ناو عێراقدا تۆمارێکی مێژووی زۆر تایبەتیان هەیە و لەبەر ئەوە کە پێویستە بایەخیان پێ بدرێت. ئێمە لە بۆ هەموو هەوڵێک دەگەڕێ کە بتوانین لەگەڵ هاوبەشەکانمانە لەو بەتایبەتیش لەگەڵ حکوومەتی عێراق و لەگەڵ هاوبەشە ئەوروپیەکانما کار دەکەین و لە چەند ماوەی ڕابردوودا ئەمە memorandum ێکی تایبەتم یاداشتنامەیەکمان واژۆ کردووە کە تیشکی زیاتر بخەینە سەر ئەو بوارانی کە ئەو کێشانی کە پەیوەندیان بە کێشەکانی ئاینەوە هەیە لە ناوخۆی عێراقدا و بەدڵنیاش و پێویستیان ئەو کەمینانە شایانی بەدەم هاتنەوەن. بەڕێز شێخ، دەمێ پرسیارە لێ بکەم. بەڕێزێت چەند وتاری تایبەتیت هەبووە لەسەر حکوومەتی عێراق و بەتایبەتیش لە ناو سنجاردا و باست لە ڕۆڵەکانی حکومت کردووە لەسەر ئەم بابەتە کە پەیوەندیان بە ئاینەوە هەیە. بڕوا دوای کچی حکوومەتی عێراق تا ئێستا چی کردبێ لەسەر ئەم بابەتە؟ بەڕێز دکتۆر بەرهەم ساڵح. زۆر زۆر سپاسی بەڕێز دکتۆر بەرهەم ساڵح دەکەم کە کاردانەوەیکی باشی هەبوو بەرامبەر بە یەزیدەکان. و زۆر سوپاسیشی دەکەم بۆ ڕێکخستنی ئەم بۆ ڕێکخستنی ئەم بۆنەیە لە ناو زانکۆی ئەمریکیدا. هەروەکو دەزانین کە یەزیدەکان ئاینێکی کەمینە لە ناوخۆی عێراقدا و حکومەتی عێراقیش مەبەسم لێرەوە ئەوە نییە کە حکومەتی عێراق کاری نەکردووە بەروی چارەسەرکردن کێشەکانی ئاینی کەمینەکان، بەڵام دەبێت هاوکاری زیاتر بکات و ڕۆڵی زیاتری هەبێت لە هاوکاریکردنی هەموو ئاینەکانی تر وەکو شەبەک و مەسیح و ئیسلام و هەموو دینەکانی تر لە ناوخۆی عێراقدا. کاتێک دەڵێم ئێمە هەموومان عێراقین وەکو بەشێکی تری ئاینەکان لە عێراقدا، بەڵام ئێوە هەمووتان دەزانن کە هەندێک لە براکانم کە لێرەن دەزانن کە ئەم مێژووە مێژووی بە درێژای مێژووی عێراق دەتوانم بڵێم کە یەزیدەکان لە ئێستادا ئەستەمترین قۆناغدا تێپەڕ دەبن لە ساڵی 2014ەوە. دەتوانم بڵێم کە بە دۆخێکی زۆر هەمواردا تێپەڕ بوون و بە دۆخێکی زۆر دژوار و ڕوبەڕوبوونەوەدا تێپەڕ بوون و ئێمە هەموو هەمیشە ئەو گرنگی ئەومان لە بەرچاو کردووە کە دەبێت یەزیدەکان گرنگیان پێ بدرێت و بەڵام ئەوەش پەیوەندیکی ڕاستەخۆی بە حکومەتی عێراقەوە هەیە. پێشووتر کە زانیومانە ڕەچاوی هەموو دۆخانەمان کردو کە حکومەتی عێراقی پێدا تێپەڕ بوو بەرامبەر بە تیرۆرستان، بەڵام لە ئێستادا دۆخەکە ئارامترە، لە ئێستادا دۆخەکە ئەهوەنترە، دەتوانرێت زیاتر کار بکرێت بە ڕووی وەبیرهێنانی ئەو کێشانەی کە پەیوەندیان بە ئێزیدەکانەوە هەیە. کاتێک سوپای عێراقی پۆلیسی فیدراڵی عێراق موسڵیان بەجێهێشت و پێشمەرگە سنجاری بەجێهێشت لە هەمان کاتدا و کاتێک کە خەڵکی سنجاریان بەجێهێشت، خەڵکی سنجار بوون بە نێچیری توندوتیژەکانی تیرۆرستان و دەتوانم بڵێن بوون بە قوربانێکی زۆر گەورە لەو کاتەدا. تیرۆرستانی داعش نوێنەرایەتی ئیسلام ناکات، هەرچەندە ڕۆژێک لەگەڵ کاتێک وتوێژێکم لەگەڵ کەسێکی تایبەتە لەو بارەدا وتی کە تیرۆرستانی داعش منداڵێکی توندوتیژن ویان سەرچاوێکی توندوتیژن لە ناوخۆی عێراقدا بە ناوی ئیسلامەوە کار دەکەن. بەڵام لە دوای تێپەڕبوونی هەموو شتان ئێمە ئێستا لە ئێستا دەگەڕێن بۆ ئەوی کە لە کوێدا ئاشتی هەبێت. ئەمە بەڵام بە چ جۆرە ئاشتیەک، چ جۆرە ئاشتیەک ئەمە گرنگمان پێ، ئەمە بۆ ئاشتیەک دەگەڕێن کە بتوانێت هەموو خەلافەتی ئیسلام، خەلافەتی داعش کە بە ناوی ئیسلامەوە باسی دەکەن، لاقەکردنی ژنانی یەزیدی و پاراستنی هەموو کەمینە ئاینەکانی ناو عێراق بپارێزێت و ببێت بە سەرچاوەیەک سەرەڕای ئەوەی کە ئەم ئاشتیە ببێت بە پاراستنی یەزیدیەکان، بەڵکو هەوڵی زیاتر بێت زیاتر هەنگاو بنێت بەرەو ڕووی ئاشتەوایی و بە هەماهەنگی زیاتر لە نێوان هەموو لایەکدا. ئێمە هەمیشە وەکو یەزیدەکان بەڕووی هاوپەیمانی زیاتردا کە ئامانجی هێنانەکای ئاشتی بووبێت، ئامانجی هێنانەکای هەموو شتێکی باش بووبێت کارمان کردووە. لێک کەمتر لە یەک خولەک تاوە دەبم، ببوورە. ئێمە دەقێکی ئاینیمان هەیە، دەمێت بیخوێنمەوە و دەڵێت، ببورەوە لە زمانێکی کۆن نووسراوە، باش ناتوانم. وەرگێڕانەکەی ئەوەیە کە دەڵێت ئێمە برایەکمان دەوێت کە ببێت بە برایەکمان، ببێت بە کەسێک کە لە هەمیشە لەگەڵمان بێت. کە ئاگاداری نەهامەتەکانمان بێ، ئاگاداری هەموو کێشەکانمان، ئاگاداری هەموو نیگەرانەکانمان بێتەوە. هەموو ئەو کەسە ببێت بە برایەکی ڕاستەقینە کە خوای گەورە هەموو شتێکمان پێ بەخشێت. ئەوە یەکێکە لەو دەقانەی کە دەتوانم بڵێم بوونی هەیە لەناو هەموو ئاینەکانی ترا و هەمان ئەو پەیامێک کە هەموو ئاینەکانی تر دەیان دەوێت. بەڵام ئەو بەرهەڵستیە گەورەی کە ئێستا ڕووبەڕووی دەبنەوە زۆر ئاستەمە بە چەند دێڕێک باز ناکرێت. زۆر سپاس بۆ ئەو وتانە کە باست کرد، بە تایبەت ئەو بەرهەڵستانە کە دژ بە بەرامبەر بە یەزیدەکان کراون. بەڵام ئێمە لە ئێستادا پێویستمان بە نوێنەرایەتێکی ڕاستەقینە هەیە بۆ یەزیدەکان. بڕای تۆ چییە؟ نەک تەنها یەزیدەکان کە کەمینەیەکن، بەڵام چۆن نوێنەرایەتێکی سیاسی هەبێت لەسەر یەزیدەکان؟ بڕوات چییە لەسەر ئەمە؟ Yes, the political representation, with my due respect to other religious لەگەڵ هەموو ڕێزم بۆ ئاینەکانی تر و بۆ ئاینی کەمینەکانی تر، کاتێک looks at Yazid as Iraqi citizens, عێراق دەڕوانێتە یەزیدەکان و هەموو ئاینەکانی تر، ئەوە دێتە پێشەوە کە ئەو ئاینە هەموو مافێکی خۆی هەبێ، بە تایبەتی یەزیدەکان. They don't even have a council, not even council. But our colleague, our ئەگەر بزانن کە دەتوانم بڵێم کە 5,000, but they have an ambassador. دەتوانم بڵێم کە هاوپەیمانەکانی ترمان و براکانی ترمان لە ئاینەکانی تر کە کەمینەیەکن باڵوێزی خۆیان، بەڵام ئێمە تاکو ئێسش باڵۆزێکی تایبەتیمان هەیە، نوێنەرێکی تایبەتیمان هەیە لەسەر ئەو کە نوێنەرایەتی ئاینی یەزیدی بکە لە شوێنێک. نەک ئەوەش، تەنها بەرپرسێکی باڵاشمان نییە کە بتوانێت لە ناو بوارەکانی پۆلیس و لە ناو سێکتەرەکانی پۆلیس و سێکتەرەکانی تردا نوێنەرایەتی ئێمە بکەن. من وەکو هەموو هاوڵاتێکی تری عێراقی مافی ئەوەم هەیە کە ڕۆڵم هەبێت و دەنگم هەبێ لە ناوخۆی وڵاتەکەمدا و بتوانم بە ناوی باز لە بابەتەکانی خۆم بکەم. تەنانەت ئێمە دادوەرێکی تاوەکو ئێستا دادوەرێکی یەزیدیش نییە، ئەوش کە دەتوانم وە پێم وایە یەک کەسێکیش لە ناو سلێمانیدا، تەنانەت دهۆک و لە هەولێریشدا یەزیدیەک نییە کە ڕۆڵی دادوەری هەبێت. من سوێن بەخوا خۆم، بەڵام بە زمانی کۆنی خۆم، نەک بە زمانەکانی تر. لەبەر ئەوە وا لە من دەکەن کە من وەکو ئەوە دەربکەوم کە ئەو مافەم نەبێت ئەو شتە بکەم. من بە زمانی خۆمان دەڵم ئەله، خودا، واتە دروستکەر، بنیاتنەری ئەرز و ئاسمان، دەتوانن دروستکەری هەموو ئەرز و ئاسمان و هەموو هێزەکانە. و ئێمە ئەو مافەمان هەیە کە هەمان ئەو مافی هەبێت کە هەموو ئاینەکانی تر هەیان لە ناخۆی عێراقدا و هەموو تاکێک لە ناو عێراقدا هەیەی. بەڕێز دکتۆر بەرهەم ساڵح، چەند ڕۆژێک لەمە پێش من داوام لێ کرد کە ناوچەی سنجار تایبەتە بە کە هەروەک دەزان تایبەتە بە یەزیدەکان، پێویستی بە نووسینگەی سەلامەتی پاراستن هەیە. و ئەوەش یەکێک بوو لە داواکانی ئێمە کە پێویست بێت. و بە دڵنیاییشەوە داوای ئەومان کرد کە هەموو کەسانی کە لە ناویادا ئەو ڕۆڵانیان هەیە و ڕۆڵە گەورانیان هەیە، بە تایبەتی بەڕێوبەری پۆلیس و بەڕێوبەرەکانی تر کە پێویستە یەزیدی بن، لەبەر ئەوەی کە سنجار زۆرینەی دانیشتوانەکەی بتوانن بڵێم لەسەر ئاینی یەزیدیە. و ئێمە داوای ئەومان لێ کردوون. بە دڵنیاییشەوە یەکێکی تر لەو شتانی کە هەمان بۆ داواکاری تریشمان هەبوو، یەکێک لەوانی تر ئەوە بووە کە داوای زانکۆیەکمان کردووە، لە بریەوەی کە بڕۆین بۆ مووسڵ بۆ زانکۆ، کە بە هەمان شێوە یەزیدەکان ئەو مافیان هەیە کە بتوانن داوای خوێندن بکەن و داوای یەزیدی بکەن و پێویستیش ناکات ئەمە بۆ خوێندن و بۆ هەموو بارەکانی تری خوێندن بگەینە مووسڵ. پێویستمان بەوە هەیە کە ئەومان هەبێت و بە ئازادی بتوانین خوێندنگا و زانکۆمان هەبێ. و بۆ نمونە خوێنکارانی مێینە ناتوانن بچن بۆ موسڵ لە ئێستادا، پێویستیان بەوە هەیە کە ناو شوێنەکانی خۆیان بمێنەوە نەخوێنن. ئەمەش بابەتێکی گرنگە. لە ڕووی ئەو ئەزمونە و ئەو شتانەی کە باس کرا. چ تێڕوانینەکەی هەیە لە دوای دۆخی لە دوای ئەو دۆخی کە گەڕاوەتەوە لە دوای لەناوبردنی تیرۆریستانی داعش؟ بە بڕوای تۆ ڕۆڵی دایەلۆگ، ڕۆڵی وتووێژ چی دەبێت لە یەکخستنەوەی ئاینەکانی ناوخۆ عێراق و ئاینی کەمینەکان؟ لە سەرەتادا حەز دەکەم کە بەخێراتنی هەموو لایەک بکەم بۆ ئەم بۆنە تایبەتە، بۆ ئەم بۆنە گەورەیە و هەموو خوشکان و برایان و هەموو میوانە بەڕێزەکانمان. من زۆر زۆر دڵخۆشم کە ئەمڕۆ ئامادەم لێرم لەم بۆنەدا. بەدڵنیاییەوە دایۆلۆگ زۆر زۆر گرنگە بەتایبەتی لەم ڕۆژگارەدا، لەم کاتەدا. ئەوەی کە ئێمە دەیکەین لە ناو پەیمانگای خۆمان، هەوڵی ئەومان داوە کە بەخێراتنی هەموو لایەنێک بکەین لە ناوخۆی عێراقدا. هیچ جیاکاریەکمان نەکردووە لەسەر ئەو کەسانی کە دێنە ناو پەیمانگاکەمانەوە و ئامانجی سەرەکی ئێمەش ئەوەیە کە بتوانین دایەلۆگ بکەین، بتوانین زیاتر گرنگی بدەین بە دایەلۆگ بکەین لە ناوخۆی پەیمانگەکاندا. ئێمە بڕوامان بەوە هەیە کە خۆمان چی دەکەین و ئەوەی کە دەیکەین تاکو چەنە کاریگەری دەبێت. و هۆڵی لە ئێستادا کە ڕۆڵی ئێمە دەبینین لە ناو نەجەفدایە، بەڵام لە هەمان کاتیشدا هەموو عێراق مافی ئەویان هەیە کە بتوانن پراکتیسی و دەتوانن کار بە ئاینەکانی خۆیان بکەن. هەروەک دەزانین کە کۆمەڵگای عێراقی کەسانی جیاوازی تایە و ئاینی جیاوازی تایە، بەڵام ئێمە پێشتر کێشەمان هەبووە لەگەڵ ئاینەکانی، لەگەڵ کێشەمان هەبووە لەگەڵ ئەو پەیمانگە و لەگەڵ ئەو زانکۆ و لەگەڵ ئەو گروپانەی و هەندێک لە ڕێکخراوەکانی ترکە بەو شێوەیە گرنگیان نەداوە بە یەکسانی یەکسانی ئاینی و هەوڵی ئەوان نەداوە کە بتوان هەوڵی ئەوان نەداوە کە بتوان ڕۆڵیان هەبێت لە یەکخستنەوەی هەموو ئاینەکان لە ناوخۆی عێراقدا. ئەمەش خاڵێکی گرنگ بۆ بابەتێکی گرنگ بۆ ئێمە، لەبەرئەوەی کە ئێمە هەتاوەکو زیاتر بتوانین زیاتر ئەو بەربەستانە نەهێڵین لە نێوان ئاینەکاندا، زیاتر دەتوانین کە عێراق بە بەهێزی بهێڵینەوە. دەتوانین بڵێن کە پێشووتر کێشەی تەواو هەبووە لە پێشووتردا لە نێوان ئاینەکاندا، بەڵام لە ئێستادا دەتوانم بڵێم کە ئێستا دۆخەکان باشترە. دەتوانم بڵێم کێشەکان لەسەر بوارەکانی ئاین و لەسەر زۆرینەی بوارەکان کەمتر بۆتەوە، بەڵام هەموو ئەوەی کە زۆر زۆر گرنگە ئەوەیە کە هەموو تاکێکی عێراقی ئەو ڕۆحیەتیان تەیە کە یەکتریان خۆش بێ، ئەویان بەلاوە گرنگە کە یەکتریان خۆش بێت و لەبەرەوە ڕۆڵی ئێمە ئەوەیە وەکو هەموو لایەنەکان کە مامۆسای زانکۆ و کەسە ئاینەکان و هەموو ستاف و وایان دامەزراوەیەکی تر دەبێت ڕۆڵیان هەبێت لە کەمکردنەوەی ئەم جیاوازی کە لە نێوان کەمینە ئاینەکاندا هەیە، بە تایبەتی لە دوای کە داعش نەماوە. دەتوانم بڵێم کە داعش وێرانکاری زۆری بەدوای خۆیدا هێنا، بەڵام ئێمە کە دەتوانم بڵێم کە چەند خاڵێکی ئەرێنی گرنگ هەبووە کە ئێستا خەڵک بە شێوەیەکی باشتری دەڕوانن. دەتوانین بڵێن بۆ نمونە گۆڕانکاری زیاتر هاتووە لەوەی کە زانکۆی تایبەتی لە ئەنبار هەیە ئێستا کراوەتەوە کە و پرۆفسۆری تایبەتی لە شوێنەکانی تری عێراقەوە لە ئاینەکانی ترەوە سەردانی ئەو زانکۆیە دەکەن و دەچن زانکۆی ئەنبار. بەڵام لەگەڵ هەموو ڕێزمدا ئێمە هیچ ئێمە خۆمان سەردانی، وەکو خۆمان سەردانی زانکۆی ئەنبارمان کرد و ڕێزێکی گەوریان لێگرتین و پەیوەندیمان لەگەڵیانە دروست کرد، گفتوگۆمان لەگەڵا کردن و تەنانەت لە توان لە social media شەوە ئەوە ببینن کە ئێمە وتوێژمان هەبووە و بە هەمان شێوە سەردانی موسڵیش دەکەین لە داهاتوودا و ئێمە دەچین سەردانی زانکۆی موسڵیش دەکەین و بۆ سەڵاحەدین و دیالەش ئەم سەردانەمان دەبێت. ئەم سەردانانە و پێشووتریش کە دەڵێن سەردانی ترمان هەبووە، قسە دەکەین لەگەڵ دانیشتوان و لەگەڵ خوێنکاران و لەگەڵ هەموو پێکاتە گرنگەکانی ناوخۆی زانکۆکەدا پێکەوە بتوانین هەماهەنگیمان هەبێ. دەبینین چەند بەربەستێک لە نێوان لە پرۆسەی بەڕێوەبردنی دایالۆگدا هەیە. بڕای تۆ ئەو بەربەستانە چین و بە بڕای تۆ ئەو هەنگاوانە چین کە دەتوانن ئەم پرۆسەکانی بەڕێوەبردنی وتوێژەکان بەرن بە پێشەوە؟ بەڕاستی ڕۆڵی دایلۆگ گرنگە ئەگەر تۆ بتەوێت هەموو گۆڕانکاریە بکەیت لەسەر ئەساسێکی باش پێویستمان بە وتو وێژی زیاتر هەیە. بۆ نمونە ئێمە وەکو خۆمان لە نەجەف ئێمە لە خەڵکی نەجەفین و ئێمە ئەو ئاینە تایبەتەمان هەیە ویان ئاینێکی جیاوازمانێ بڵێن ئێمە هەموو شتێکی لە عێراقدا نەخێر بۆ شێوەی نییە. دەتوانم بڵم چەند بەرهەڵست چەند ڕێگریەک هەیە لەسەر بوارەکانی ئاینی بۆ نمونە ئێمە داوامان لە حکوومەتتی عێراقی کردووە کە بتوانێت خوێندنی زیاتر هەبێت و ئاڵوگۆڕی زانیاری زیاتر هەبێت لەسەر ئەم بوارە، بەڵام ئێمە نەمان بینی کە حکومەت بەو شێوەیە جددی بێت ویان ڕاست بێت لەسەر داواکاریەکانی ئێمە ویان بتوانێت تاکو ڕادەیەک بودجەیەکی تایبەت ڕێکخات لەسەر ئەم بابەتە و ئێمە کۆمەڵگەی مەدەنیشمان هەیە، ڕێکخراوی مەدەنیشمان هەیە، ڕێکخراوی تایبەتیشمان هەیە لەسەر ئەم بابەتانە لەسەر ئەم بوارانە، بەڵام بەو شێوەیە نابینن کە حکومەت لە سەرچاوەوە بتوانێت هەنیان بدات بۆ ئەوەی کە کار بکەن و لەبەرەوەش تاکو ئێستا توان بڵم ئەنجامێکی وەهامان بەدەست نەهێناوە لەبەر ئەوە ئەو بەرهەڵستیانە پێدەچێت کە لەوانەیە لەلایەن خەڵک خۆیەوە بێت و هەندێک جاریش لەلایەن هەندێکیان لەلایەن حکومەتەوە بێت بەڵام ئەگەر بەراوردێ بکەین لە نێوان ئەو شتانی کە لە ڕابردوودا هەبێت توانین 4 ساڵ 5 ساڵ لەمە پێشدا بووە لەگەڵ ئەمڕۆدا دەبینین تێبینی ئەوە دەکەین کە لە ئێستادا بەرەو ئاراستەیەکی پۆزەتیڤ و بەرەو ئاراستەیەکی باشتر دەڕۆین. دەبینین کە هەوڵێکی زۆر باش هەیە لە ئێستادا بۆ یەخستنەوەی یەزیدی و شەبەک و مەسیحی و هەمدانەکان ئایا و هەوڵێکی باش دراوە بۆ ئەوی کە پردێک لە نێوانیانان بدرێت و لە ناو کۆمەڵگاشدا هەوڵی باش دراوە لە نێوان ڕێکخراوەکانەوە کە ئەم کارە بکرێت. بە بڕای تۆ کەی ئەم لایەنانە دەتوانن سەرکەوتن دەستبێنن لە یەخستنەوەی نێوانەکانیاندا؟ سەرەتا دەمەوێت زۆر سپاسی هەموو لایە بکەم. دەتوانم بڵم پانەڵی پێشووتر پانەڵێکی زۆر زۆر گرنگ و باش بوو بە گشتیش هەموو پاناڵەکان زۆر زۆر باش بوو. بە بڕوای من پێم وایە ئەبێ بەس عەرەبی قسە بکەم لە بەرەی زۆرینەی گوێگران و بینەران عەرەبن. ئەگەر بچمە سەر ئەوەی کە بە تەفاسیل باز لەوە بکەم، هەموو ئەو خولانەی تر کە پێشتر هەبوون لە ئەمڕۆ و لە دوێنێدا، نامێ وەکو سیاستمەدارێ لێرە دەرکەوێت لەبەرەوەی کە بێجگە لە سیاستمەداران چەند دیبلۆماتکارێکیش هەن لێرەکە بوونیان هەیە لێرە. دەمەوێت پێش بگەڕمەوە سەر پرسیارەکەی خۆم، پێویستە باس لە دوو کێشەی گەورە بکەم لە عێراقدا، یەکیان لەبارەی سەقامگیریە. دوێنێ باسمان لە سەقامگیری کرد، باس لەوە کرا وتوێژی تایبەتە بوو لەسەر ئەوە، ئەوەی کە و بە تایبەتیش دیموکراسی و هەروە ژنان و کەمینەکان. وەکۆی کە باس کرا کە ئەگەر ژنان هەبن وڵات باشە بێت، ئەگەر کەمینەکان هەبن وڵات باش دەبێت. باس لەم جۆرە شتانە کرا. بە دڵنیاییشەوە ئەگەر ڕۆڵی ژنان نەبێت، دەتوانم بڵێم کە وڵات بە باشی ناتوانێت کارەکانی بکات، بە باشی ناڕات بە پێشەوە، ناڕات بە پێش، ناڕاتە پێشەوە، ناتوانێت ڕۆڵی هەبێت لە چاکسازیەکانە. ئەوەی کە زۆر گرنگە باس بکرێت و کێشێکی گرنگ بووە، کاتێک بینیمان سەدام حسێن لە دەسەڵاتدا بوو و لە ساڵی 1975 ئەو ڕێککەوتنەی کە وای کرد توندوتیژی زیاتر بنوێنێت بەرامبەر بە کوردەکان و دوای ئەو ڕێککەوتنێ لە ساڵی 1975 ئەو گرێبەستەی ئەو ڕێککەوتنامەی دڕاند و دواتریش شەڕی ئێران و شەڕی کوێت و ئەو قەیرانانەش هاو بەسەریا، ئەوەی کە کردی بەرامبەر بە کەمینەکان، هەمووی ئەوانە لە برچاون و هەمووی دیاران. ئەمانە هیچیان نەیانتوانی چارەسەری هیچ کێشەیەک بکەن و ئەمەش ئەو کاریگەرانە تا ئێستاش بەسەر کەمینەکان ماونەتەوە، وای کردووە کە کەمینەکان، گروپە کەمینەکان تاکو ئێستاش بەو شێوەیە ڕۆڵیان نەبێت و ڕوبەڕووی بەرەڵستی زۆر ببنەوە. و تێڕوانینێک هەیە کە لەسەر کەمینەکان. ئەوەی کە دەمێت ئاماژەی پێ بم ئەوەیە کە بەس لە یاسادانانێکی تایبەتی بکات لەسەر کەمینەکان. بەگوێرەی یەکێک لەو یاسایانەی کە تیشک دەخاتە سەر پاراستنی مافەکانی مرۆڤ، بەڵام تاکو ئێستا دەبینین کە زۆرینەی لایەنەکان، زۆرینەی بوارەکان گرنگی بەو یاسایانە نادەن کە کار دەکات لەسەر پاراستنی مافەکانی مرۆڤ. و بە دڵنیاییشەوە پێویستە گرنگی زیاتر بدرێت بەو یاسایانەی کە هەوڵی جیاکاری دەدان لە نێوان کەمینەکان و لە نێوان هەموو چینەکانی کۆمەڵگادا. بە گوێرەی یەکێکی تر لە یاساکانی یاسای ژمارە 26 لەسەر مافەکانی مافی ناسنامەی تاک لە عێراقدا، وەکو تاکو ئێستاش کێشەیەک هەیە، ئاڵۆزی هەیە لە نێوان ئاینەکاندا، بە تایبەتی لەسەر ناسنامەکانن و بەڵام داعش نەیتوانێت 20,000 لە مسلمانان و لە 20,000 لە ئاینەکانی تر و لە مەسیحەکان نەیتوانی بیان کات بە بکات بە مسلمان، بەڵام لە ڕێگەی کردارەکانیان و کردارە ڕقەکانیەوە، لە ڕێگەی ئەو یاسانی کە خۆی دروستی کردبوو، خەڵکی بە زۆر کرد بە ئیسلام. چۆن دەتوانم بڵم کە مافی پاراستنی کەمینەکان هەیە وەکو مەسیحەکان و وەکو دینەکانی تر لە ناوخۆی عێراقدا؟ چ گرنتیەک هەیە کە بتوانە بپارێزرن؟ من لە جنێف بووم لە ساڵی ڕابرد، لە مانگی 12 ساڵی ڕابردوودا، باس لە جیاکاری ئاینی کرا. نوێنەری عێراق بەهاکان هیچ پەیوەندی بە ئاینەوە نییە، ئەمەش هیچ دانپێدانێک نییە لەسەر ئاستی ئاینەکان و ئاینی کەمینەکان. هەروەکو بەڕێز شێخ باسی لەوە کرد کە دەتوانم بەڵام کە ئەم جیاکاریانە کراوە بەرامبەر بە کەمینەکان بە هیچ شێوەیەک لە خزمەتی تاک دانەبەوە. هەروکو پێشووتریش کە بەڕێز مەتران بەترە ئەو بەڕێزە کە پێشووتر باسی کردبوو، هەندێک شتی تایبەتی وتبوو کە بەڕاستی مای خۆشحاڵی نەبوو بۆ ئێمە. بە وەکو پێشووتر وتم، من باسی سیاست ناکەم، بەڵام ئەو کەسانە دەمەوێت پەیوەندیان بە بۆ هەیە کە ئاواران هەڵهاتون لە وڵاتەکانی خۆیان، پێویستە گرنگی زیاتریان پێ بدرێت. بۆ باڵادەستەکانی حکوومەت و دەرەوەی حکوومەتیش. ئەوان ناتوانن بەرژەوەندەکانی خۆیان بپارێزن یان ئەگەر پشتیوانێکی نەبێ. ئایا ئەمە لە وڵاتێکا کە مەقبوڵە سەروەری یاسای تیا نەبێ؟ بابەتەکانی تر کە دەمێ باسیان بکەن دەربارەی پرسیارەکە و پرسیارەکەی تۆ دەربارەی بەرتڵا و قەرەقۆش، ئێمە هەندێک جار کێشەیەک باس دەکرێت کە بڵێن مەسیحیەکان نایانەوێت لەگەڵ شەبەکەکان ناشین. ئەمە مەسلەیەکی ئاینی نییە، ئەمە مەسلەی کللتورە. بە واتای مەسیحیەکان لە بەسرا و لە بەغاوە ڕۆشتونەتەوە بە ناوچەکانی خۆیان، کچێک تۆزێک خۆی گۆڕیوە دەیەوێ بچێ بۆ کڵێسا، چەند ئێزیدیەک لە گوندەکان هەن بیبینن تۆزێ خۆی جوان کردو تۆزێ ئەو پێیان وایە کە لەش فرۆشە، ینی لەگەڵ ئەو پەڕێزم بە خوشکانمان گێچەڵیان پێ ئەکەن. گێچ ئەگەر پێی بڵێ بەڕێز ئێمە دەمانێ بڵێن بۆچی شەبەکەکان تەنیا ساویان لەسەر ئێزیدی و مەسیحەکان بێ، یەکەیان بۆ دروستکەن، یەکەی ئیداری تازەیان بۆ دروست بکەن. ئەمە شتێکی قورس نییە بۆ ئەوەی بتوانین ئەو یەکە ئیداریانە دروستکەین. ئەمە کللتورێکە. لە ڕۆژی ئاشورا مەسیحیەکان ڕۆژی کریسمسیان هەیە، ئەو لە ئاشورایە کاروانی سرودگێڕەکان بەلای کەنیسەکەدا دەبن. ئێمە ئەڵێن کاکە بۆچی ئەم کاروانە بە ئێرەدا بێ؟ ئێمە ڕۆژی خۆشیمان ئێوەی کەن بەشین و خوێن ڕژی. ئێمە دەمانەوێت لە شوێنەکانی خۆتان بن. ئێمە لە بەغا و لە بەسرا و لە ڕومادی خۆ ڕامان کردووە، هاتوینەتەوە بۆ گوندەکانمان، لێرەش نایەڵین ئیسراحەت کەین، نەخ ئازادی خۆمان نەبێ. ئەمە کێشەیەکی کللتوریە. ڕێگە چارەکان دەبێ حکوومەت ڕێگە چارەی خێرا دابنێ. کورتێنان هەیە، دادپەروەری ڕاگوزەر نییە، قەرەبووکردنەوە نییە. ئێمە وەکو کۆمەڵی مەدەنی ئیش دەکەین. من دامەزرێنەری هاوپەیمانێتی کەمینەکانی عێراق بووم، چەند ساڵێ سەرۆکی ئەو هاوپەیمانێتیە بووم، لەگەڵ USAP و USAID کارمان کردو، پرۆگراممان هەبووە بۆ لێک نزیککردنەوە و دیالۆگ، بەڵام کۆمەک و پشتیوانی حکوومەتمان نییە. حکوومەت خاوەخلیچکە، یاسا و ڕێوشوێنەکانی خاوەخلیچکن. من ئەمەوێ لە باسی بابەتێ بکەین کە تۆ وروژاندت. تۆ باسی نەبوونی سەروەری یاسا کرد، باسی نەبوونی دامەزراوەکانی حکوومەتی کرد کە چوارچێوەیەکیان دابین نەکردووە بۆ کەمینەکان تا ژیانی خۆیان بگوزەرێنن. بەڵام لایەنی تری ئەم بابەتە ئەوەیە لە هەر قۆناغێکی دوای ئایسسدا، دوای داعشدا، هەندێک جار دارایی دەدرێ بە لایەنە ناحکومیەکان، بۆ نمونە بۆ کڵێساکەی نەینەوا یاخود ئەو خێرخوازیانەی کە پەیوەندیان هەیە بە کەمینەکانی ترەوە. هەندێک جار دەبینین جۆرێک لە ململانێ و ناکۆکی لە نێوان شارەوانیەکانە سەر هەڵدەدا لەگەڵ ئەم کۆمە ڕێکخراوە ناحکومیانەدا. چۆن بتوانین هەردوولا بەهێز و تۆکمە بکەین بۆ ئەوەی بتوانن دامەزراوەگەلێکی حکومی بنیات بنێن کە کێشە و ناکۆکی و سکاڵا و گازندەیان نەبێت کە کاتێ ئەم کۆمەکانە دێن دەبەخشرێن بە کۆمەڵی مەدەنی و ناحکومیەکان. ئەم کێشەیە تا ئێستا هەرماوە. ئێمە دەبێت تواناسازی کارگێڕیە ناوخۆیەکان بکەین. کورتهێنانمان هەیە لە بیرکردنەوە، بیر تەسکیمان هەیە. ئێمە چەند کەس و کاربان خان و بەرەیان دروست کرد بۆ هاندانی گەڕانەوە. دەبێت هەندێ پڕۆژە هەبێ، ڕێکخستن و هەماهەنگی هەبێ لەگەڵ لایەنی حکومی. هەندێ جار نەبوونی تێگەیشتن هەیە بۆ ئەم بابەتە. هەندێ جار بەدحاڵی بوون یان بە شێوازی تر پۆلێن دەکرێت. بۆ نمونە کاتێک کڵێسەیەک دەچێ خانووی مەسیحیەکان بنیان دەنێتەوە، شەبەکەکان هەست بە ئەستەم دەکەن، وا دەزانێت کڵێسا چووە ئەم خانوانەی بۆ دروست کردوون. ئێمە چەند جارێ حکوومەت و دەسەڵات و ئیدارەی ناوخۆییمان. باس کردووە و هانی کۆمەک بەخشەکانیشمان کردووە کە هاوسەنگیەک بپارێزن لەگەڵ شەبەک و کاکەیی و ئێزیدیەکان و ئەوانی تریش. بۆ ئەوەی ئەم بەدحاڵی بوونە ڕوونەدا کە ئێستا هەیە. هاریکاری هەیە، هەندێک جاریش ئەنجومەنی قەزا و ناحیەکان ئەوانیش گیرۆدە بوون بەو دەرد و ئافەتە دەمە مەزهەبیە، ناتوانن خۆیان باس بن بەسەر ئەم دەمارگیریە مەزهەبیەدا، ناتوانن لەم قۆزاخەیە دەرچن. لە نەینەوا، لە ئیدارەی نەینەوا ناتوانێ لە پێستی خۆی بێتە دەرەوە لە عەرەبێکی سوننە و بە شێوازێکی تەبیعی و ئاسایی لەگەڵ ئێزیدی. ئەم کەڵەکەبوونە لە عەقڵیەتەکاندا، خۆت دەزانی گۆڕانکاری لە کۆمەڵگەکاندا کاتێکی زۆرەوێ، خۆمە کەناڵێکی تەلەفیزۆنی نییە لە CNN بیگۆڕی بۆ فۆکس نیوز، بەڵکو پرۆگرامی ئەوێ، هاندانی ئەوێ. ئێمە وەکو کۆمەڵی مەدەنی، وەکو کڵێسا و دامەزراوەکان، پیاوانی ئایینی، کاری خۆمان و هەوڵی خۆمان دەدەین، بەڵام ئایا ئێمە ئەوەمان بەدیهێناوە کە پێویستە و کە دەمانەوێ؟ نەخێر، بەڵام هەوڵ دەدەین و بەرەو پێشەوە دەچین. جۆرێک لە تێگەیشتن پەیدا بووە، بەڵام بەربەست و بەرەنگاریش هەیە کە ڕۆژانە ئێمە دووچاریانە بین و گەورەترین ئەرکی قورس و گرانیش کە ڕووبەڕووی دەبینەوە بەڕاستی ئاوخلیچکی و بەدحاڵی بوونی حکوومەتە. بەم دواییە حکوومەت لە بەرتڵە کۆنگرەیەکی کرد و ئێمە نازانین ئەم سەرۆک وەزیرە تازەیە کە هاتووە چی دەکات لەو بەرنامانە، لەو پەیمانی شەرەفەی کە ئیمزا کرا، سەرۆک وەزیری پێشوو ئیمزای کرد، هەموومان ئامادە بووین، نوقڵانەی خۆشیمان لێدا، وتمانیش سەردەمێکی تازەیە و حەڤە بڕیاری لە خۆ گرتبوو کە لە پێناو و بەرژەوەندی کەمینەکاندا درابوون، بەڵام هیچی بەدی نەهاتبوو، تەنیا یەک خاڵی پشکنینیان بۆ لابردین کە لە تەلسکۆف بوو، چەند خاڵێکی پشکنینیان لابرد کە ناڕەحەتیان بۆ خوێندکاران دروستەکرد، یانی چەند ڕێوشوێنێکی زۆر سادە و ساکاریان گرتە بەر، بەڵام ئەوانەی کە پەیوەستن بە یاسادانان، بە جێبەجێکردن، بە ڕەنگدانەوەی نوێنەرایەتی کەمینەکان، حەتا هەنێ جاریش ئەو نوێنەرایەتیە نوێنەرایەتیەکی زۆر لاوازە، ئەوان حزبە سیاسیەکان خۆیان هەڵیان دەبژێرن، تەنانەت لە مەسەلەی نوێنەرایەتی کردنیشدا هەندێ لە نوێنەرەکانمان یا ئەوەتا لایەنگری شیعەیە یان لایەنگری کوردە، یعنی ئەجێندای حزبە سیاسیەکان جێبەجێ دەکا. ئێستا کاتی ئەوەیە چەند پرسیارێ لە ئامادەبووانە وەربگرین. بەڕێزن لە دواوە ئەگەر بتوانیم مایکەکەی بگەینیتە دەست. سڵاو، من ناوم منە ئەلامیە. کۆمێنتێک باسی کەمینەکاندا کرد، کێشەیەکی گەورەتان لە عێراقدا وروژاند. لە عێراق من لە ئەنجومەنی ئەتلانتیکا 2 ساڵ لەمەوبەر لە دیداری سلێمانیدا ئافرەتێک باسی ئەوەی کرد کە چۆن لاقە کرابوو. 2 ساڵ دوای ئەوەش پێم وایە لە عێراق و لە نیشتیمانی عەرەبدا زۆر باسی ئەوە کرێت کە چۆن داعش هاوردەکراوە و بەڵام وەکو عەرەب و وەکو ئەندامێکی کۆمیتەی مسلمان پێم وایە گرنگە بزانین دوای 4 ساڵ پاش سەرهەڵدانی داعش ئەبێ بڵین داعش عەرەبە، داعشیش مسلمانە. ئەم ڕێکخراوە، ئەم تاقمە کە دەرهاوێشتەی کولتور و مێژوەکەمانە، ژنانیان لاقە کردو، ژنانیان بە کۆیلە کردو، ژنانیان فرۆشتووە. کاتی ئەوەیە دان بەو ڕاستیەدا بڵێین لە جیاتی بڵێین دەستکردی ئەم لایە و ئەو لایە و چون بۆ ئەوەی ئەگەر بمانەوێت شتەکە لە کلتورەکانماندا ڕاستکەینەوە ئەبێ ئاعتراف بۆ ڕاستی بکەین کە کلتورەکەمان سەقەتە لە ئەساسەوە. ئامادەبانی بەڕێز ئەم کاتەتان باش بە خێر و خۆشی. من دکتۆرە عەلیە ئیمارەم لە ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراقم. ئەوەی کە بەڕێیانی نوێنەرانی کەمینەکان سوپاسگوزارین بۆیان بۆ ئەوەی کە خستیانە ڕوو، بەڵام من پێم وایە ئەوەی کە خرایە ڕوو تەنیا لایەنە نەرێنیەکەی بوو، باس لە لایەنە ئەرێنیەکە نەکرا، لە کاتێکا کە ئێمە پێش ماوەیەکی کورت ئێمە لە جەنگی داعش بووینەوە لە ڕووی سەربازی و جەنگییەوە، بەڵام ئاسەوارەکانی هێشتا هەر ماوە لە کۆمەڵگەکەماندا، لەگەڵ خولێکی تازە و پێکهێنانی حکوومەتێکی نوێدا کە هێشتا تەواو نەبووە، ئێمە لە هەلومەرجێکداین کە بە دڵنیاییەوە نازانین لەوەی کە ئێمە هەموومان عێراقین، لەژێر چەترە گەورەکەی عێراقدا کۆبووینەتەوە. کێشەی برایانی ئێزیدی جەنابی شێخ باسی ئەو برا و خوشکانەی نەک لەو برانەی ئێزیدیەکان نەکرد کە نوێنەرن لە پەڕلەمان و ئێمە پشتیوانیانین و پشتیوانی هەموو کەمینەکانیشین چونکە ئێمە لە پلەی یەکەمدا عێراقین بۆ برایانی مەسیحیش هەمان شت بۆ کەمینەکانی تر بۆ برایانی مەسیحی. بەڕاستی تۆ باسی هەندی یاسات کرد کە هێشتا دەرنەچوێندراون، ئێمە هاتینە خولێکی یاسادانانەوە بینیمان چەندین یاسا خوێندنەوەی یەکەم و دووەمیان بۆ کراوە دەنگیان لەسەر نەدراوە، نزیکەی 116 یاسا کەم تا زۆر ناتوانم ژمارە ڕاست و دروستەکە بڵێم لە خولی یاسادانانی یەکەمدا مژۆڵ و سەرقاڵ بووین بە پێکهێنانی حکوومەت و پەسەندکردنی بودجەی وڵات، لەگەڵ ئەوەشدا هیچ یاسایەکی تازە نەبوو بۆ دەرچوواندن، بەڵام بێ وچان هەوڵمان دا بۆ ئەوەی گرنگتر بخەینە پێش گرنگەوە لە خوێندنەوەی یەکەم و دووەم، بەڵام هێشتا دەنگیان لەسەر نەدراوە. ئەو یاسایانەی کە بە میرات بۆمان ماوەتەوە لە خولەکانی ترەوە و سوپاس و ڕێزم بۆ هەموو کەمینەکان و هەموو عێراقیەکان و و هیوادارم وەک چۆن لایەنی ناشرین یاخود با بڵێین نەرێنی باس دەکرێ باس لە لایەنی جوان و شیرین و ئەرێنیش بکرێ. بە ڕاشکاوی من لە سەرەتاوە باسی بابەتێکم کرد کە ناچینە ئێمە کۆمەڵگەی عێراقی پێویستمان بە هێدمەیەکە پێویستمان بە شۆکێکە من نەمویست باسی بکەم عێراقەکان هەمویان لەسەر تەلەفیزۆن دەردەکەون و دەڵێن کەمینەکان گوڵی عێراقن و ڕەسەنایەتی عێراقن ئێمە ناڕێ نابێ بڵێن کەمینە بێ بڵێن پێکهاتەی ڕەسەن کاکە نە پێمان بڵێن پێکهاتەی ڕەسەن و نە هیچ مافە سەرەتایەکانی خۆمان بدەنێ ئەم پەنج کورسیەی کە ئەم پێنج مەسیحیەی کە لە پەرلەمان و یەک ئەو ئێزیدیە شتێک هەیە لە قانونە پێڵێن جیاکاری ئەرێنی سەدان ساڵ لە فەرامۆشکردن دەبوو 25 کورسی بۆ مەسیحەکان بووە ئەی باشە کێن نوێنەرەکان دوانیان سەر بە حەشد شەعبین و دوانیشیان ڕەبتیان بە مەسیحەکانەوە نییە کەواتە تکایە منەت مەکەن بە سەرمانا کە بڵێن نوێنەرتان هەیە، ئەمانە نوێنەری ڕاستەقینە نین، بەداخەوە دەیڵێم، نوێنەری ڕاستەقینە دەبێ لە هەناوی، لە ناو جەرگەی کەمینە و جڤاتی مەسیحی و ئێزیدیەکانەوە بێتە دەرەوە. ئێمە نامانوێ کەس پێمان بڵێ مەڵێ وشەی کەمینە بەکارمێنە، من خۆم پسپۆڕی یاسای نێودەوڵەتیم، کەمینە وشەیەکە لە یاساکاندا دانی پێدانراوە، ئێ من نامەوێ پێم بڵێن پێکهاتەی ڕەسەن، من پێم من دەمەوێ مافەکانی خۆمم پێ بدەن. ئەگەر یا شێخ ئەگەر بتانی ئاماژە بەی بەو پرسیارەی تریش، ئەگەر چۆن ئێمە بتوانین چوارچێوەیەکی چەمکسازی بۆ داعش بکەین؟ ئایا ناوخۆیە، دەرەکیە، تێکەڵەیە؟ ئەگەر بمانەوێت بیر لە داهاتووی عێراق و ئێزیدەکانیش لە عێراقدا بکەینەوە. بێگومان لە سەرەتادا بە کورتی و پوختی بۆ ئەم خوشکە پەرلەمانتارەمان، لە دامەزراندنی دەوڵەتی عێراقەوە یەک نوێنەرمان هەبووە لە سنجار، لەو کاتەوە تا ئێستا یەک نوێنەرمان هەیە. ئایا ئێمە زۆر نەبووین؟ ژمارەی دانیشتوانمان لە 100 هەزارەوە نەبوو بە 200، لە 200 نەبوو بە 300 هەزار. تۆ خانمی پەرلەمانتار دەزانی ئەمە دیاردەیەکی خۆت چاک دەزانی، دەنگی دەنگدەرانی شەنگال هەر هەمووی سووتێنرا. دەبوایە لە شەنگال 400 هەزار مرۆڤی تیا بووە، یەک کەس دەرنەچووە. ناوچەی شێخان و باشیقە و زومێر و ساخۆ دەبوو لە خولەکانی پێشوودا ئێمە 8 پەرلەمانتارمان هەبوو، ئێستا لە پارێزگای نەینەوا 8 کورسیمان هەیە. ئایا ئەم 8 کورسیە؟ ئێمە سەرۆکی ئەنجومەنی پارێزگای نەینەوا ئێزیدیە، بەڵام لەگەڵ ڕێز بۆ کەسایەتی خۆی، بەڵام هیچ شتێکی بەدەست نییە. تەنیا وەکو چۆنەڵەی دەستکردێکە. من ئەمەوێ عێراقی بم، وەکو مرۆڤی عێراقی هەست بە هاوڵاتی بوونی خۆم کەم، هەست بکەم کە هاوڵاتیم. لە 1948 دا شاکر فەتاح خوا لێ خۆش بوو قایمقام بوو لە ئەو ناوچەیە. خەڵکی شێخان کاتێ کە گواستیانەوە وتیان ئێمە نامانەوێ بیگوێزنەوە، چونکە وتیان ئەی خۆ مسلمانە، وتیان کوردە، وتمان ڕاستە مسلمانە و کوردە. ئێمە وتمان ئەمە پیاوێکە خزمەتمان دەکە، ئێمە مانەوێ قایمقامی شێخان لە خەڵکی هەڵەبجەیان شەتڕە بێ، بەڵام خزمەتم بکە، من هەست بکەم کە خزمەتکاری وڵاتەکەمم. بەڵام ئەگەر بڵێ هەرەوە نەی بڵێن وڵا قایمقامی شێخان ئێزیدیە، ئیجا چی بکەین؟ چی لەوە بکەین؟ کاتمان بەر دەمێ ئەگەر بتانی قسەیە بکەی لەسەر چۆن بیر لە نوێنەرایەتی سیاسی بکەینەوە. ئایا ئەمە بە هەبوونی پارێزگای تایبەت بە خۆتان ئەم کێشەیە چارەسەر دەبێ، یان ئەم ڕێگە چارەیە باش نییە بۆ ئەم ساتەوەخت و هەلومەرجە؟ ئەگەر من بە ئاسایش و ئارامی بژیم، با من جارێ وەکو مرۆڤ لە عێراقدا بژیم، من لەگەڵ مەسیحی و عەرەبی و مسلمان دەژیم، لەگەڵ هەموو خەڵک دەمەوێ بژیم. ئێزیدی ئێوە بەس بە لە ئارامیدا بژی، وەڵی نایانەوێ ببن بە پارێزگار، نایانەوێ ببن بە هیچ، بەس لە ئارامیدا بژین. ئێمە ئەو ئارامیشمان نییە. من کچەکەم ئەڕوا بۆ زانکۆ ئاکوژرێ، لاقە ئەکرێ، سەر دەبڕدرێ، چی بکەین؟ ینی من داوای لێبوردنەکەم، نامەوێ خەڵک تۆمەتبار کەم، نامەوێ حزبەکان تۆمەتبار کەم و ناشمەوێ هەمووان تۆمەتبار کەم. بەڵام ئایا تا ئێستا ئێزیدی بچێ بۆ باشووری عێراق بڵێ کلکی هەیە؟ بەڵام نازانم، من کلکم نییە، من چیم هەیە؟ بەڵام تۆ بە پرسیاری ئەوەت کرد. پرسیاری بەڕێزتان دەربارەی ئایا ئەگەر تۆ وتی باس کێشە نییە لەبەر بابەتی کات، تەنیا باسی نوێنەرایەتی سیاسی دەکەین. هەرچەند من دەمویست ئەو سەرنجە گرنگەشم گوێ لێ بێ. ستێفانی بابزانین من دڵم ئەمە بەڕاستی مای خۆشحاڵیە، دڵم لە خۆشییا ترپەی زیای کردووە. ئەمە شتێکی زۆر گرنگە کە شێلگیری و ئارەزوو حەزێکی زۆر هەیە. ئێمە دەمانەوێت ئەم شێلگیریە بقۆزینەوە، ئێمە دەمانەوێت شتێکی لەبارەوە بکەین، ئێمە دەمانەوێت کردەوە ببینین. عێراق نمونەیە بۆ. بۆ جیاوازی ئاینی، بۆ هەمەڕەنگی ئاینی، ئەمە نمونەیەکە بۆ ناوچەکە، ئەمە وا دەکا عێراق دەگمەن بێ، ناوازە بێ، نەک هەر پردێ لە خۆرهەڵاتی ناوەڕاست و هەرێمەکە، بەڵکو پردێک لە خۆرهەڵاتی ناوەڕاستەوە بۆ باقی جیهان. بۆیە من دەبێ بڵێم زیاتر بە دوای دوورینەوەی ئەنجامی ئەم شێلگیریە و ئەم حەز و ئارەزووە بەهێزە بکەین. ئێمە دەمانەوێت پشتگیری بکەین، هاندان بکەین، کردەوەی زیاتر ببینین. ئەوەی دەمانەوێت بیبینین ئەوەیە کە حکوومەتەکان و هاوبەشەکانمان لە عێراق بیبینن. ئەمە بابەتێکی زۆر گرنگە لە عێراقدا. پێویستە عێراق سوود لە جیاوازی و هەمەڕەنگی کۆمەڵگەکەی ببینێ، بیر لەو بکاتەوە چۆن بتوانین کاری باشتر بکەین بۆ ڕێزگرتن لە دراوسێکانمان، چۆن دەستمان بگا بە جڤاتەکان بۆ ئاشتبوونەوە لە نێوان خۆیاندا، چونکە ئەمە ڕێگری دەکات لەوەی داعش بگەڕێتەوە. ئەگەر تۆ ئەتەوێت داعش نەگەڕێتەوە، پشتیوانی لە دراوسێکانت و لە ئاشتبوونەوە بکە بۆ ئەوەی ئەو کارە ڕوونەدات. یەک پرسیاری کۆتایی شێخمان. بە کورتی من هیوادار بووم کە بەشداربوونی برایان ببێتە بەشداری و نرخاندن و دەوڵەمەندی لە چۆنیەتی ئیدارەدانی هەمەڕەنگی و بڵاوەپێکردنی لێبوردەیی و کلتوری لێبوردەیی. بە بڕوای من هەندێ لەو بەڵگانەی کە باسیان کرد زۆر ورد وردبینی تێدا نییە. من بە حەیاتی لە ژیا لە باشوور نەمبیستووە ئەگەر لە مەزهەبی ئێزیدی بڵێن کلکی هەیە. لە ژیانما شتی وام نەبیستووە، بە ژیانی خۆم شتی وام نەبیستووە. دووهەمیش بە مەزەندەی خۆم ئێمە لە بەردەم ئیش کێشەیەکداین. پێش چەند ڕۆژێ لە بەغا ئیشێک ڕوویدا ئەڵێ ئێوە حسێنتان کوشتووە. ئێمە من ئەگەر ڕێگەم بەی ئەگەر ڕێگە بەی من هیوادارم کە پەیامێک لەم دیدارە وەکو عێراقیەکان وەکو عێراقی لە پێشەوە وەکو نەک هەر یەک بەسەر تایفەکەی خۆی دابگەڕێ ستەم و فەرامۆشکردن و پەراوێزخستن هەمومانی گرتوتەوە بەڵێ زیادە زیاد و کەمی کردووە لە هەندێ شوێن دانیشتوانی هەندێ شوێن بەڵام بە بڕوای من دەبێ کلتوری لێبوردەیی پەرە پێ بەین چونکە ئەم بابەتانەی بەڕێزتان باستان کرد بە مەزەندەی من ڕاستیەکەی کلتوری دووبەرەکی و دابڕان بەهێز دەکا بە تایبەتی کە ئێمە لە بەردەم داعشداین داعشیش لە هەموو دینەکاندا هەیە داعش دیاردەیەکە خۆی مەڵاس داوە لە گوتاری ئایینیدا بەبێ جیاوازی، بۆیە دەبێت جیاوازییەکی ڕوون و ئاشکرا بکەین لەم بوارەدا، نەچینە وردەکارییە لاوەکییەکان و ڕووداوە تایبەتە کەسییەکان و نەتوە ئەم شوێنە، ئەم دیدارە، ئەم دیدارە کە دەستەبژێری لە هەموو وڵاتانەوە تێدا هاتووە، دەبوایە عێراقیەکان پەیامی لێوە ئاڕاستە بکەین. ئەو خانمە بەڕێزە چەند وتەیەکی پڕ لە دەلالات و پڕ لە تێگەیشتنی تێدا بوو، ئەویش پەیامی لێبوردەیی و دووربوون لە دووبەرەکی و دابڕان. هەندێ لەو بەڕێز و برا بەڕێزانەی کە باسیان کرد لەوانەیە ببێتە هۆی چەسپاندنی کلتوری دابڕان و دووبەرەکی و سوپاس بۆ ئەم دەرفەتە بۆ من. لە ڕاستیدا دەبێ کۆتایی بێنین بەم دانیشتنە. ئێمە هەموومان گەشتینە ئەو بابەتەی کە کێشەی کەمینەکان بابەتێکی گرنگە، کێشە و بابەتگەلێکی بەردەوامن دەبێ بە جدی مامەڵەیان لەگەڵدا بکرێت. بێگومان بیر و بۆچوونی جیاواز هەیە لە نێوان گروپە جیاوازەکاندا، بەڵام کاتێک کە باسی گفتوگۆی ئایینی دەکەین دەبێ خۆمان چاوەڕێی ئەم جۆرە لە ئاڵۆزی و گرێ و گۆڵ و گەنگەشەی توند بکەین لە جیاتی بە گشتی باسکردن و بە گشتی کردنی بابەتەکان. ئێستا من کات دەبەخشم بە دکتۆر ئیبراهیم ئەلعیبادی لە سەنتەری نەهرەین بۆ دیراساتی ستراتیژی بۆ ئەوەی پانێڵستەکانتان پێ بناسێنێ. سڵاوتان لێبێت، بەیانیتان باش. ئەم دانیشتنە تایبەتە بۆ باسکردنی ئاو. ئاو لە عێراقدا کێشەی هەموو کێشەکانە. ئەگەر کارەبا خەڵکێکی لە ڕۆژێ لە ڕۆژاندا هێنابێتە سەر شەقام بۆ خۆپیشاندان، ئەوا ئاو بەسراییەکانی هێنایە سەر شەقام بۆ بەرەنگاربوونەوەی حکوومەت و گوزارشتکردن لە هەست و نەست و ناخی خۆیان دەربارەی کۆی سیستەمە سیاسی کە سیستەمی سیاسی لە عێراقدا لە بەردەم بەرەنگارێکی گەورەدایە، لە پێشیاندا دابینکردنی خزمەتگوزاری و پێداویستیە سەرەتاییەکان کە ئاو و کارەبان بۆ هاوڵاتیان. دەشێ کەمێ ئارام بگری لەسەر کارەبا، بەڵام لەسەر ئاو ئارامگرتن نییە بۆ چەند چرکەیەکیش. وەکو وتم کێشەی هەموو کێشەکانە، بۆیە وەزیری سەرچاوەکانی ئاو دکتۆر عەزام و جەنابی وەزیر. ئەرکی ئێوە لەم حکوومەتە تازەدا ئەوەیە کە تینوێتی عێراقیەکان بشکێنن. ئاوی خواردنەوە و کشتوکاڵ لە پێشەوەی ئەم بەرەنگاریانەدان. ئایا ئێوە بۆ ئایندەی نزیک لەم هاوینەدا وا دەڕوانن کە عێراق تووشی قەیرانی ئاو دەبێ، تووشی کێشەی دابینکردنی ئاوی خواردنەوە بۆ هاوڵاتیان و پێداویستیە کشتوکاڵیەکانی عێراق؟ ئەم زستانە تەڕوپاراو و پڕ لە بەخشش بوو، توانیان 26 ملیار مەتر سێجای ئاو گل بدەنەوە. ئایا ئێمە تینوێتیمان دەشکێ بەم ئاوە زۆر گلدراوەیە یاخود هەر بە تینوێتی دەژین و دەڕۆین؟ سپاس جەنابی بەڕێوەبەری دانیشتنەکە. زۆربەی ئەو کەسانەی کە کاتێ من بووم بە وەزیر لە جیاتی پیرۆزباییم لێ بکەن دڵنەواییان کردم بۆ ئەم ئەرکە قورسەی کە من گرتوومەتە دەست و بۆی ڕۆیشتووم. من لە لوبنان بووم لەگەڵ کەسوکارەکەم، پێیان وتم تۆ دەبێ بێیت پۆستەکەت وەربگری و دانیشتنێکی پەرلەمان هەیە، چونکە من ئەو سیڤیەی کە پێشکەشم کرد وا دیارە ناوی من دەرچوە. من پێشتر لە وەزارەتی سەرچاوەکانی ئاو کارم نەکردووە، لە وزەی ئەتۆمی و پیشەسازی و پیشەسازی سەربازی خوێندنی باڵادا بووم لەگەڵ کەرتی تایبەت. وەکو هەر هاوڵاتیەکی و کەسێکی تر پێشکەشکم کرد. ئەوەی کە پێشکەشکاریەکەی بۆ کردم کوڕەکەم بوو، لە من خێراترە لەسەر کۆمپیوتەر. هەرچۆنێک بێ وتی باوکە بۆ چ وەزارەتێک؟ وتی وەزارەتی پیشەسازی یان خوێنی باڵێ؟ وتم نەخێر سەرچاوە ئاویەکان. من نکۆڵی ناکەم لەوەی کە توێژینەوەم لەم بوارەدا کردووە، کاتێک کە بە ڕێکەوتی خودایی ڕوویدا و سپاس بۆ خوا، من وام دانابوو لە خەیاڵی خۆمدا ئاڵتەرناتیڤ بدۆزمەوە بۆ ئەوەی کە بەسڕە و پارێزگاکانی تر و شارەکانمان بە دەستیەوە دەناڵێنن کاتێک کە ئاو دەبڕێت بە تایبەتیش کە لە بەسڕە بڕا و جۆرایەتیکی زۆر خراپی ئاو دەگەشتە شارەکان بە تایبەتی باشووری بەغدا بەهۆی ئەو پیسبوونەی لە دیجلەدا ڕووی داوە. سوپاس بۆ خوا پاش ئەوەی پۆستەکەمان گرتمانە دەست ئەو پڕۆژانەی کە هەم بوو وەستا، چونکە بەخششێکی خودایی زۆرمان بەسەردا ڕژا. ئێمە ئەمڕۆ و ساڵی ڕابردووش گەنجینەیەکی ستراتیژیمان هەبوو لە نزیکەی دەزان لە بەسرە بەشی نەکرد، بەڵام ئێستا گەنجینەی ستراتیژیمان 20 هاوینی داهاتوو پشت بەخواش ئاوی بەسڕە لە جۆرایەتیدا نزمتر نییە لە جۆرایەتی دیجلە و فرات کە دەگا بە بەغدا. جەنابی وەزیر لە هاوینی داهاتوودا عێراق کێشەیەکی ڕاستەقینەی دەبێ، چۆن بەسڕە چارەسەری کێشەی ئاو بکا؟ من. پێتان ئەڵێم کە گەنجینەیەکی ئاوی گەورەمان هەیە. ئەوە تەنیا ئەوانەیە کە لە بەنداوەکان و بەنداوی ثەرثاردا هەیە و پێشبینی قەبارە و بڕی زیاتر لە توانەوەی بەفر و لە ڕێڕەوەکانی دیجلە و فوراتدا پێشبینی دەکەین. زۆنگاوەکان ئێستقەت لە چەند ساڵی ڕابردوودا نەگەشتۆتە ئەم ئاستە، لە 92ەوە نەگەشتۆتە ئەم ئاستە لە ئاو کە ئێستا هەیەتی. ئەمە کە من ئەم میراتەی من لە سەرچاوەکانی ئاو لە وەزارەتدا گرتمە دەست، دەبێ سوپاسیان بکەم، چونکە بەڕاستی خەڵکان و کارمەندانێکی ئەوتۆی تیایە کە دڵی مرۆڤی عێراقی خۆش دەکات، کە هیوایەک هەیە کە توانیمان لەم لێشاوی لافاوانە کۆنترۆل بکەین و ڕێگەمان نەدا هیچی بڕوا بۆ دەریا، هەمووی ڕۆژ بۆ شوێنە پێویستەکانی خۆیان، یا بۆ کشت و کاڵ و کشاوەرزی بوو، یاخود بۆ ئەو ڕێڕەوی ئەو جۆگە و جۆبارانەی کە لە بەری خۆرهەڵاتەوە لە ئێرانەوە هات. ڕاستە ئێمە لە بەغا لە باشوور ناتوانین لە بەنداوەکانی خۆمان گلی بدەینەوە، بەڵام بۆ ئاودێری و بوژاندنەوەی زۆنگاوەکان و قەشەنگکردنەوەی وەکو جاران بەکارمان هێنا. ئێمە دەتوانین بڵێین هیچ بەهەدەردانێکمان نەبوو، هەمووی بەکارهێنراوە، بەکارهێنانێکی نمونەیی، ئەمەش بۆ خۆی بەڵگەیەکە لە ڕاستیدا کە ئەم وەزارەتە و ئەندامەکانی و کارمەندەکانی و ئەندازیارەکان و شارەزایی و لێهاتووییەکانی مایەی شانازی عێراقە، من بە ڕاستی بە سامانێکیان دادەنێم، تەنانەت دامەزراوەکانیشمان، لەوانەیە وەزارەتی ئاودێری پێشوو و وەزارەتی سەرچاوەکانی ئێستا کەس وەکو پێویست سەرنجی نەدابێ و لای لێ نەکردبێتەوە، بەڵام بەڕاستی سیستمێکی ئالۆزی لەبەردەستدایە و چاودێری و کۆنترۆڵیەکی باشی تێدایە. ئەوەی کە خۆتان زان بەنداوەکانی کوردستانیش سەر بە وەزارەتی سەرچاوەکانی ئاوە و مایە خۆشحاڵم کاتێک کە دێم بۆ بەنداوی دوکان و بەنداوی دەربەندی خان و دەبینم فەرمانبەرەکان برا کوردەکانم زۆر لە ئێستا زیاتر لە دڵم نزیکتر بوونەتەوە. منیش من گەشبینم و خاترجەمم و دڵنیام. منیش بزواو سوپاسەکەم کە دکتۆر جەمال مانایەوە و سوپاس کە پێشکەشکردنەکە بە جوانی بەڕێوەچوو. بەڵام بە دکتۆر عەزام لەوانەیە کە لە باسی بەنداوی ئالیسۆی کردبوو لە تورکیا، ئەو لەوانە بوو کە ڕوانینێکی ڕەش بینانە بەڵام واقع بینانەی هەبوو، گۆشەنیگا و دیدگایەکی هەبوو کە چۆن مامەڵە بکەین لە کاریگەریەکانی بەنداوی ئێلیسۆ. ئەوەی کە لە هاوینی ڕابردوودا ڕوویدا وای کرد کە تورکەکان تۆزێ ئەو بەنداوە کە کەمتر دوابخەن. هەروەکو دکتۆر جەمال وتی ئەگەر ئێمە بتوانین ئیدارەیەکی باشمان هەبێ و بتوانین ڕێڕەوی ئاوەکان بۆ بەسڕە بگۆڕین و بتوانین ئاوی بۆ دابین کەین وەکو بۆ جۆرە نابێ، بەڵام کێشەی کارەبا شتێکی ترە. ئێمە ئەمڕۆ 36 ملیۆن عێراقیمان هەیە، 2030 50 ملیۆن نەبین. ئەمڕۆ 50 دۆلارە نرخی نەوت، لە 2030 دا ئەگەر 50 بێ شتێکی باشە. من پرسیارتان لێ دەکەم چی بکەین لە پێناو ئەوەی خۆراک بدەین بە 50 ملیۆن عێراقی لە کاتێکدا کە ئاو لە نەوت گرانتر بێت؟ با خۆی وەکو کورد دەڵێ بە قودرەتی قادر ئیشەکان دەڕوا و بەڵام پلانەکە بۆ کێشە و سەردەمی 2030 یە بۆ ڕێگرتن لەو کێشەیە کە کاتێ ئێمە بووین بە 50 ملیۆن، عێراق ئێران ئەبێ بە 120 بە 130، تورکیا ئەبێ بە 150 ملیۆن کەس. ئەمڕۆ ئێستا تورکیا ڕۆشتووە زەوی بەکرێ دەگرێ لە سودان بۆ 2030. بەڵام ئێمە چی دەکەین؟ 40 ساڵ 50 ساڵە ئێمە خەریکی ئیشی پینە و پەڕۆین، پلانی درێژخایەنمان نییە. هەر وەکو جەنابی سەرۆک فەرمووی دوێنێ. چارەسەر و ڕێگەچارە لەم ناوچەیەدا بە تەواوکاری ئابوورییە لەگەڵ وڵاتانی دراوسێ. ئێمە لەم ناوچەیە جێگیری ناتوانین بڕۆین. من دەڵێم کاتێک کە لە ساڵی داهاتوودا بەنداوی ئەلیسۆ پڕ دەکرێتەوە، گەر ساڵی داهاتوو خوا نەکردە وشکە ساڵی بوو، دەتوانین بە پێ بە دیجلەدا بپەڕینەوە، بە تایبەتی ئەگەر لەوانەیە ساڵی دواتر بێ نەک ساڵی داهاتوو، لەوانەیە 2021 بێ. بەڵام گرنگەوەی ئەو کێشەیە لەبەرایە. نابێ ئێمە بوەستین لە کارکردن و دۆزینەوەی ڕێگە چارەی درێژخایەن. ڕێگە چارە درێژخایەنەکان لە بەردەستان، بەڵام پێویستی بە ئیرادەیەکی سیاسی هەیە. چارەسەرەکان چین؟ هیچ. هەروەکو دکتۆر جەمال ئەمە یەکەم جارە وەزیرێ ببینم خاوەنی هەمان دیدگا بێ بۆ چارەسەرکردنی کێشەی ئاو وەکو ئێمە. من خۆم لەبەرەوەی لە زنگاوەکانەوە هاتووم دەنگم بەرزە، گوێتان لێمە. چارەسەرەکان لە تەواوکاری ئابووریدایە. من پێم وایە کێشەی ئاو کێشە نییە، بەڵکو دەرفەتێکە لە بەرگی قەیراندا. بەنداوی ئەلیسۆ پڕ دەکرێتەوە، بەڵام من بەبیرتان دەهێنمەوە پەندێک هەیە داڵێ ئەڵێ پێی وایە کە بەنداوی مووسڵ ئارامە. من خۆم باوەڕم بە بەنداوی مووسڵ نییە. بە بڕوای من ئەوە بۆمبێکی ئەتۆمییە، نازانی کەی دەتەقێتەوە. ئەویش ئەڵێ خەڵک مەترسێنە. من لەبەرەوەی لە پۆستێکی حکومیدا نیم، من هەست بڵێن شێتە کاکە، بڵێن شێت بووە. من گوزارش لە بیر بۆچوونی خۆمەکەم. بەنداوی مووسڵ پێویستە نەک ڕاگری بۆ بکەین، بەڵکو دەبێ ڕێڕەوەکەی بۆ دوورترین و نزمترین شوێن بگوێزین و ئەو کاتە دەتوانین وەکو چەکێکی ستراتیژی بەکاری بێنین. من پێم وایە دەتوانین بگەینە ڕێگە چارەیەک لەگەڵ تورکیا و ڕێکەوتنێ لەگەڵ تورکیا لەسەر بەنداوی ئەلیسۆ وەکو سەرەتا گەیشتن بۆ ڕێکەوتنێک بۆ ئیدارەدانی هاوبەشی ئاوی دیجلە و فورات دەبێ بۆ کەڵکی هاوبەش بێ. ئێستا تورکەکان بیر لەوە دەکەنەوە ئاو بفرۆشن لە جیاتی نەوت. ئێمە ڕێگە بەوە نادەین. ئێمە دەستی هەر کەسێ دەگوشین کە داوای مافی مێژوویی عێراق بکا، بەڵام دەبێ بزانن یاساکانی نێودەوڵەتی تەنیا بەسەر لاوازەکاندا دەسەپێت. بڕۆن سەیری فەڵەستین بکەن چەند یاسای نێودەوڵەتی لەو بابەتە دەرچووە. بۆیە من ئێوە دەستان دەگوشین و پشتیوانیدان دەکەین، دەبێ بڵێین چۆن ئەم چارەسەرە بدۆزینەوە بە چۆنیەتی هاوکاریکردن. ئەمڕۆ ئێمە 75 ملیۆن بۆ ملیارێک مەتر سێجا بەهۆی بە هەڵمبوونەوە لە ئاوەکان دەڕۆ، چونکە ڕێڕەوی ئاوەکان و جۆبارەکان ئێمە لافاو ئامێزە، زۆر ڕووتەختەکانیان بەربڵاوە، بۆیە ڕووتەختی ئاوەکانی ئێمە زۆرە و بە هەڵمبوون ئاوێکی زۆر بە. بۆیە ئەگەر تۆ ئەو 11 ملیار مەتر سێجایە هەمووی بخەیتە بەنداوی موسڵەوە کارێکی باش نییە، چونکە وەکوتم بەنداوی موسڵ خۆی لە مەترسیدایە. بەڵام تۆ دەتوانی بەدیلێک بدۆزیتەوە بۆی ئاو گل بدەیتەوە. واتە تۆ پێت وایە سیاسەتی ئاوی لە عێراق لە دوو ئاراستەدا، یەکەمیان ناوخۆیی و دووەمیشیان دەرەکیە. هیچ ئەڵتەرناتیڤێکمان نییە بۆ هاریکاری هەرێمایەتی بۆ دابینکردنی ئاو بۆ گەلی عێراق. ئێمە باسی سیاسەتێکی تایبەت دەکەین لەگەڵ تورکیا. عێراق دەتوانێت لە بواری نەوت و گاز و وزەدا هاریکاری بکەن، ئەوانش دەتوانن یارمەتی عێراق بن لە ئاودا. من وتم با بچین بەنداوی ئەلیسۆ بگرین بە کرێ، ئەو لە جیاتیەوەی بەنداوی موسڵ چاکسازی تێدا بکەین و پارەی تێدا سەرف بکەین، بچین قەرز بکەین لە بانکی نێودەوڵەتی، لە جیاتی ئەو قەرزەش ئەچم نەوتیان دەدەمێ بە نەوت. ئەگەر نەوتی عێراق بگاتە ئەستەنبوڵ 140 کیلۆمەتر مێنێ بۆ ئەوروپاوە بێ بە بازاڕێک بۆ عێراق. من ئەڵێم بیرۆکەکەم لێ وەرگرن و پەرەی پێ بدەن بۆ ئاڵوگۆڕی بازرگانی. لەوانەیە هەندێک هەبن بڵێن تۆ ئایندەی عێراق دەخەیتە دەستی تورکەکانەوە. برایان و خوشکان، من هیچ شتێک نایەم بە تورکەکان کە ئێستا نەیان بێ خۆیان. تورکیا ئەگەر بێوێ 3 ساڵ ئاو گل باتەوە ئەتوانێ، ئەو گەنجینەی خۆی هەیە. لە بەرامبەر ئەوەدا من دەمەوێ ئاسانکاریە بخولقێنم، ئەمەوێ ئامێرێکی گوشار بخولقێنم لە بەرامبەر تورکیا. بەڵام ئەگەر ئێمە ئاڵوگۆڕمان هەبێ و نەوت بگەین و گاز بگەێنینە ئیستەنبوڵ، ئەو کاتێ ئێمە دەتوانین وەکو کارتی گوشار بەکاری بێنن، ئاومان لێ ببڕن، نەوتیان لێ بڕین، با پلانی ستراتیژمان هەبێ، ئەگەر قەیران خوڵقا ئەڵتەرناتیڤمان هەبێ. ئەمە یەکەم. دووهەمیش نەک هەر بە تەنیا نەوتیان پێدەگەێنم، ئێستا لۆریەکان لە سێ هەفتە لە سێ هەفتەوە سێ لەسەر سنوور یەکی 150 دۆلاریان لێ دەسەنن. ئەچمە ڕێکەوتن لەگەڵ تورکیانەکانەوە، ئەڵێن لۆریەکانی تۆ بە دوو ڕۆژ دەگاتە کوەیت، بازاڕی کەنداو لە بەردەم تورکیەکاندا دەکەمەوە. ئەمە چ دەرفەتێکە بۆ تورکیا؟ چەندین بیرۆکەی تر، کارەبا، بازرگانی، ئەم بیرۆکانە هەیە، پێویستی بە ئیرادەی سیاسیە. بەڕێزیان باسی پەیوەندی تورکیا کرد، بەڵام ئەی چی لەبارەی ئێرانەوە کاویش پەیوەندی بە عێراقەوە هەیە؟ با جارێ وەڵامی عەزام بەمەوە، برام و هاوڕێی دێرینم، لە زۆنگاوەکانەوە ئەیناسم. من بەڕاستی شەیدای زۆنگاوەکان و شەیدای سروشتم، هەرچەند من ڕاویش دەکەم، چی جارێکی بچم بۆ ڕاو یا دانە یان دوو دانە دەکەم. بەڵام من زۆر پەژارە دایگرتم کاتێ ڕۆشتم کە باڵندە کۆچەریەکان دێن و لە زستانە لە عێراقا دەگیرسێنەوە. ئەمە گشتاندنێکیشم بۆ کرد کە هەرچیمان هەیە لە ئامراز و ئامێر بۆ ڕێگرتن لە ڕاوکردنی ئەو باڵندە کێویانە و پاراستنی ژیانی کێوی. تورکیا، بابینەوە سەر تورکیا، بەداخەوە لە 79 تا 80 ژیان لە عێراقدا با بڵین وەستا تا 2003 ژیان لەوانەیە یەکەم ساڵ بێ کە ئەم وەزارەتە بودجەکەی بەو جۆرە نییە، تەنیا موچەی فەرمانبەرانی خۆمانمان هەیە. ئەمە یەکەم ساڵە کە جۆرێک لە بودجەمان هەیە، بودجەی وەبەرهێنانمان هەیە کە بتوانین ئەو پرۆژانەی پێتەوا بکەین کە دروستکراون و بەڵام هێشتا تەواو نەبوون. تورکیا دەوڵەتێکە کە بودجەکەی ئەمڕۆ لە سەرو ئەوەی سعودیەوەیە یان هاوتایەتی کە پڕە لە نەوت و لە پێشکەوتوشە لە ڕووی پیشەسازیەوە. تورکیا دەوڵەتێکە کە ئەم هەموو توانانەی تێدایە، وڵاتێکی زیرەکیشە. تورکیا لە ئێستادا لە زۆرینەی ڕۆکانەوە پێشکەوتنی بەدەستهێناوە. بە دڵنیایشەوە لەم دۆخەدا ئێمە پێویستمان بە هاوکاری تورکیا هەیە کە بتوانێت ڕۆڵێکی گرنگ ببینە لە ڕۆڵی هەبێت لە سەقامگیری و هەروەها چەنەها لەگەڵ ئەوەشدا لە ناوخۆی وڵاتەکەی خۆیدا گرنگێکی زۆر گرنگی داوە بە هەموو زەویەکانی خۆی و بە هەموو لایەنە پیشەسازەکانی تر. لەبەر ئەوە تەنها بۆی کە بیبەستمەوە بۆ وتەیەوە کە تورکیا لە دوو ڕێگەی سەرەکیەوە توانیوێتی دەتوانێت هاوکاری بکات و لە جگە لەوە شاوشانی سعودیە و ئیمارات و وڵاتانی تریش هەماهەنگی هەیە و لەگەڵیانە کار دەکات. لەبەرەوە سوودی تورکیا لە ئێستادا زۆر زۆر گرنگە. دەتوانم بڵێم زیاتر لە کوێت توانە سوودی هەبێت بۆ عێراق. بەدڵنیایشەوە ئەوش نابێت بە کێشەیەک ئەگەر لە هەندێک ڕۆوە دەستی گرتبێت بە هەندێک سەرچاوی ئاویە و ڕێگەی گری گرتبێ، بەڵام ئەوە تەنها لە پێناو پێشخستنی پیشەسازی و پێشخستنی بواری کشتتوکاڵی خۆیدا بوو. بەدڵنیاشە لە ئێستادا ئەمە پێویستمان بەوە هەیە کە بتوانین بیرۆکەی وەبەرهێنان زیاتر بکەین لە نێوان عێراق و تورکیادا. عێراق وڵاتێکی بازاڕێکی باشە بۆ کۆمپانیاکانی تورکیا و ئاڵوگۆڕی بازرگانیش پێش لە چەند ساڵی ڕابردوودا بەردەوام هەبووە کە نزیکەی 16 ملیۆن دلار ئاڵوگۆڕی بازرگانی هەبوو لە نێوان هەردوو وڵاتەدا. و ئەم ڕێژەیە زیاتریش بووە بەرەو 20 ملیۆن دۆلار، ئەمەش مانای ئەوەیە کە عێراق بازاڕێکی گرنگ و گرنگی بازرگانیە بۆ تورکیا. ئێمە پێدەچێت لایەنی سوپای تورکیا تا ڕادەیەک ئاڵۆزیە بێت لەگەڵ عێراقدا، بەڵام بازاڕەکانی تر، بوارەکانی تری بازارکردن و ئابووری بەرژەوەندێکی تایبەتی هەیە لەگەڵ عێراقدا. سەدی موسڵ. ئێمە بڕوامان هەیە کە سەدی موسڵ گرنگە کە بەکارێت بۆ ئاو گل دەداتەوە بۆ بەرەمێنانی کارەبا. ئامانجی سەرەکی لە ئێستادا تەنها بۆ بەرهەمێنانی کارەبایە و هەتاوەکو ئاوی زیاتر بەر بدەیتەوە لە سەدەکە، بە دڵنیاییەوە کارەبای زیاتر بەرهەم دەهێنێت. بەڵام لە دوای ئەلیسۆ لە تێزرا مەشروعی تێزرایە کە ئەمە 100% لە تورکیاوە نییە، 60%ی لە ئاوەکەی لە تورکیاوە دێت، 35%ی بەرەو سەرەوەی لە بەرەو 40 لە عێراقەوەیە و 100%ی لە تورکیاوە نایە، بڕێکی زۆر کەمی بۆ 5%ی لە ئێران و 35%ی لە عێراقدا. من خوێنکارەکانی خۆم بۆ جارێک بردووە بۆ ئەسەر ئەو مەشروعە، تەنها لەبەریکە بەرچاوڕوونییان هەبێت و ئەوش دەرفەتێکی خۆشە بۆ خوێنکارانی ترکە ئەوە ببینن و تاکو بەدڵنیایشەوە لە کاتێکە گەلێنی سەدی موسڵمان هەبێت، سەدی بەدیلی ترمان هەیە بۆ لەگەڵ سەدەکانی تردا و ئێمە دەزانین کە لە 2 ساڵی ڕابردوودا کاتێک موسڵ هەموو تیرۆرستانی داعشەوە موسڵیان گرت، چەند کۆمپانیایەکی ئیتاڵی سەردانی سەدی موسڵیان کردووە لە دوای ئەوە کە پارێزراوە لە دەستی داعش، تەنها بۆ ئەوەی کە بتوانێت کاریگەری کاری تری لەسەر بکرێت و گۆڕانکاری تری لەسەر سەدەکە بکرێت و بە دڵنیاییشەوە گۆڕانکاری لەسەر بکرێت بە بەراورد بە پێشووتر کە لە ئێستادا دەتوانێت کاری زیاتر بکرێت. لەبەرەوە کاری بە دڵنیایشەوە ئێمە بۆ خۆمان دەتوانین گرنگی بە گۆڕانکاریەکانی یان بە پێویستیەکانی سەدی موسڵ بدەین. و تیمێکی تری ئەمریکی لەگەڵ کۆمپانیایکی ئیتاڵیدا ئەو باسم کرد پێشووتر هاتوون سەردانیان کردووە. دەتوانم بڵێم کە لە هەمان ئەو کێشەی لە ساڵی 1986ەوە هەمان بۆ تاکو ئێستا هەمان کێشەیە لەگەڵ ئەم سەدا. لە ئێستادا پێویستمان بە دەستی هێز و توانای مرۆڤ هەیە بۆ خۆمان کە بتوانین ئەو کارە بکەین و دەشتوانین بیکەین وەکو لە ناوخۆی عێراقدا و توانای ئەوەشمان هەیە کە بۆ ئەوەی کە بتوانین ئەو گل بدەینەوە و بتوانین گرنگی بدەین بۆ بوارە. دوهەمین پرسیار. يعني الانهار تعمل بانتظام والدول. ئەگەر سەرچاوەکانی ئاو ڕووبارەکان دەبینین کە دەبینن هەر لە کۆنەوە ئەو مافیان هەبوو کە ئەو ئاوانە بەکار بهێنرێت بۆ زەویەکانی تر و پێشووتریش لەگەڵ وڵاتانی دراوسێدا ڕێکەوتن هەبوو لەگەڵ وڵاتانی ترە کەمە بەکارێن بۆ زەویەکان و ئێمە مافی خۆمان هەیە کە ئەوە مافی خۆمانە بتوانین ئەگەر کەس هەر کەسێ بەدڵی بێ بەدڵی نەبێت ئەوە نەتەوە یەکگرتووەکان بە گوێرەی جاڕنامەکانی خۆی باسی ئەوەی کردووە کە ئێران و تورکیا دەبێت ڕێکەوتنیان هەبێت و یەکخستنیان هەبێت لەگەڵ عێراقدا بۆ ئەوەی کە چۆن ئەو ئاوە بەکار بهێنرێت. دەتوانم بڵێم تورکیا دەتوانم بڵێم ئێران بە چاو تورکیا زۆر زۆر لە هەندێک حاڵەتدا زۆر زۆر دڕەقتر بووە بەرامبەر بە بەکارهێنانی ئاوەکان و گرتنەوەی ئاوەکان. بەدڵنیایشەوە یەکێک لەو کێشانەی ئەگەر ئێران نەبووایە ئەو قەیرانە گرنگەی کە لە ناو بەسرا ڕوودا بەو شێوە دروست نەبوو، بەڵام بە گوێرەی دەستێوەردانی ئێرانەوە ئەو مشکلەیە دروست بوو لە ناو بەسرەدا. پێویستە بەسرە نەببێت بە بەدیلی دەستی شەتل عەرەب، پێویستە گرنگی بدرێت. لە ساڵی 2013 دا 35 ملیۆن دۆلار پێویستی بۆی خەرج کراوە، بەڵام لەگەڵ ئەوەشدا ئەمە ئەو بما لە بەرچاوە بێ کە توانەوەی بەفرەکان و بەستەڵەکەکان دیسان یەکێکی ترە لەو کێشانەی کە لە داهاتوودا دەبێت لە بەرچاوی بگرین. دکتۆر محەممەد عتا لە بەسرە، من لە بەشی قانون مامۆسام لە بەسرە. زۆر مهمە. هەروەک دەبینین لەم کۆڕبەندەدا، لەم دیدارەدا دەبینین کاریگەری سیاست زۆر زۆر گرنگە بەسەر بابەتەکانەوە. هەروەک کەسانێکی گرنگ و کەسانی ئەکادیمی زۆر زۆر جیاوازن لێرە. بەڵام پرسیارەکە من لێرە ئەوەیە بۆ دکتۆر جەمال، تۆ ئێستا وەزیری تۆ وتت کە وەزیری بە کارێکی سوتفە بۆ من، بەڵام بڕوام نییە کە بە بڕای من ئەوە پۆستێکی زۆر زۆر گەورەیە کە تۆ وەرەگرتووە. ئەمەش زیاتر پەیوەندی بە پەیوەندی عیلاقاتی لەگەڵ لایەنەکانی تردا دروست دەکات و دانیشتوانی بەسرە بڕوام وایە کە دەڕوانە کێشەیەکی زۆر زۆر گەورە. دەتوانم بڵم کێشەی بەسرە کێشەی تەکنیکی نییە، یان بەتایبەت کە بیبەسینەوە بە ئاو بە کارەباوە، بەڵکو زیاتر لە کێشە تەکنیکی زیاترە. ئەگەر لەسەر هەڵەری تەکنیکی بی شکست بێنی، ئەگەر شکست بێنی کێشەی زیاتر دروست دەکەی و دەرگا دەکەیتەوە بۆ کێشەی زیاتر بەڕووی عێراقدا. وابزانم هەمان پرسیارەکە دووبارە بۆتەوە. من ئەمڕۆ زۆر دڵخۆشم کە دکتۆر عەزامە بینم لێرە و دەشزانم کە بەڕێزیان زۆر هاوکار بوون و کەسێکی زۆر تێگەشتووە لە کێشەکانی بەسرە بە تایبەتیش و وەزیر هەمیشە گوێی لە ڕاوێژکارەکانی گرتووە و توانایکی باشی گوێگرتنی هەیە. دەتوانم بڵێم کێشەی زۆر هەیە کە دەنەتوانین ئێستا باسییان بکەین و کاتی زیاترمانە، بە تایبەتی یەکێ لە کێشە ناوخۆیەکانی کە پەیوەندیان بە بەڕێوەبردنی سەرچاوە ئاویەکانەوە هەیە لەناو عێراق و هاوکات پیسبوونی ژینگە، ئەو کێشەی کە پەیوەندی بە پیسبوونی دوکەڵی زیاتر و زیاترەوە هەیە لەناو ژینگەدا. ئەوەی کە من دەمەوێت باس لەو کێشانە بکەم، هەروەکو بەڕێزیان وەزیر فەرمووی، کاتێک دێنە سەر مامەڵەکردن لەگەڵ ئێراندا و پێشتریش باسی لە تورکیا کرد، و بە پێویستمان بە تێگەشتن هەیە لە سیاسەتی وەزیر و بتوانین چۆن تێبگەین لە مامەڵە و پەیوەندەکانمان لەگەڵ ئێراندا، و ئایا ئێمە دەتوانین سکاڵا لەسەر ئەو کێشەیە بکەین کە هەمان لەگەڵ ئێران. بە دڵنیایشەوە هەرکو دەزانین ئێمە ئێران سەرچاوەی کێشەکانە. من هەروەکو پێشووتر لە بابەتێکا خوێندمەوە، باس لەوە دەکات کە عێراق لە نێوان دوو سەددا، نەک لە عێراق لە نێوان دوو وڵاتدا. من زۆر بەهرەمەند نیم لەو بابەتە، شارەزایی تەواو نییە لەسەر ئەوە، بەڵام هەروەکو پێشتر بەڕێز دکتۆر عەزام ئەگەر بێتە سەر ئەم مانای ئەم وتەیە، چۆن بتوانین کە وەیان بتوانم بەڵام پرسیارەکەم بەو شێوەیە بکەم کە ئەو پرسیار تەکنیکی کە لێیان بکەم، ئایا هیچ کارێک ئەو هەنگاوێک هەیە کە بتوانێت ئەو سەرچاوە گرنگانە فراوان بکە لە داهاتوودا؟ ئێمە پرسیارمان زۆر زۆرە. تەها تەمیمی لە بەسڕە. پرسیارێکی تەکنیکیم هەیە بۆ بەڕێزیان وەزیر. و هەروە وتێکی کورتیشم هەیە. دەمەوێت بڵم پلانە استراتیژەکانی ئێوە چییە؟ ئەوانی کە لەبەروی کەوانی پێشتر باسمان کرد تەنها باس لە کێشەکان بوو و باس لە چەند چارەسەرێکی کەم کرا و هەندێک لە چارەسەرەکان پەیوەندیان بە وەزارەتەوە هەیە، بەڵام ئێستا و بەڵام دەمێت باسی بکەم کە دەتوانین بڵێن کە کێشەی کارەبای بەسڕا زیاترە لە کێشەکانی تر. لەبەر ئەوە دەمێت بڵم پلانە استراتیژەکانی ئەوە چییە بۆ چارەسەرکردنی ئەم کێشە تایبەتە؟ من خۆم وەکو دانیشتوانێکی بەسرا نابینم کە پرۆژێکی وەها هابێت لەلایەن وەزیرەکانەوە. تەنها دەتوان بڵم کە هیچ پلانێکیش نییە بۆ ئەوەی کە ئاوی پاک، ئاوی خواردنەوە دابین بکرێت. هەمووی ئەکسەرەتی ئەوی کە هەیە دەڕات بۆ کشتتوکاڵ و لە ڕووی ئابووری و لە ڕووی سیاسیەوە بەسرا یەکێک لە وڵاتە دەوڵەمەند لە ناوچە دەوڵەمەندەکان و تەنانە سەرچاوەیەکی گرنگی نەوتیشی تێدایە، بەڵام بەکارهێنانی ئاو دەبینین کە دووبارەوە کێشەیەکی زۆر زۆر گرنگە پەیوەندی بە مرۆڤەوە هەیە. من نازانم، من نازانم کە ئامارەکان چۆن، بەڵام تاکو ئێستا لەبارەی چارەسەرکردنی کێشەی پیسبوونی هەوا و پیسبوونی ژینگەوە لە بەسڕە تاکو هیچ پلانێک نەبووە، تا هیچ کارێک نەکراوە بە ڕووی چارەسەرکردنی پاکردنەوەی ژینگەی بەسڕەدا. لەبەرەوە من پرسیار دەکەم کە ئایا پلانی ئێوە، پلانە استراتیژەکانی ئەوە چییە لەسەر ئەو کێشەیە؟ لەبەروی زۆرینەی جار دانیشتوانی عێراق دووچاری دۆخێکی ئاسنگ بوومەتەوە لەسەرەوەی کە ئایا کەی کارەکانیان بۆ دەکریان بۆیان ناکرێت. ئەو خانمەش پێویستە پرسیاری هەبێت. زۆر سپاس. بڕوام وایە کە کێشەی ئاو زۆر زۆر گرنگە لەبەرەوەی پەیوەندی بە ژیانی مرۆڤ هەیە. تۆ باسی لە سەدی لیساو کرد، بەڵام باست لە سەدەکە نەکرد کە لە ئێرانێ، لە حدودی ئێران هەیە. من لە شاری سەردەشت، لە شاری سەردەشت یاوم لە ئێران. بۆیە لە ئێستا ئێمە لە ناو دوو حاڵەت، لە ناو دوو خێری تایبەتن. لە هاویندا کێشەی کەمی ئاومان هەیە، ناوچە کشتوکاڵەکان دووچاری کێشەی زۆر زۆر گەورە دەبنەوە، تەنانەت ماسیەکان هەموو دەمرن، هەموو دووچاری کێشە دەبنەوە لەو سنوورانەدا. لەبەرەوە ئەو کێشێکی زۆر زۆر گەورە، ئێمە چارەسەری چاوەڕێی چارەسەرین لە بەڕێزانەوە. زۆر سپاس. من لە شاری دێوانەوە هاتووم. من وەکو جوتیارێک خۆم دەنام، دواتر وەکو ئەندامێکی گەورەتر باس لەوە دەکەم و زۆر سپاسی بەڕێز لە وەزیران دەکەم و بۆ هەموو کەسێکی تر. ئەمە دەرفەتێکی زۆر باشە بۆ ئەوەی کە باس لە و باس لەو کێشانە بکەین کە بەهۆی ئاوە تووشمان دەبێت. من باس لە ئاوی بەسڕە ناکەم، لە بەروی کە بەسرە زۆر باس کراوە، دیارە لە بەرچاومانە، بەڵام بڕوام وایە کە ئێمە هەمومان لە ڕوانگەی تایبەتمەندی خۆیەوە باس لەوە بکات و بڕوام وایە کە وەزیری سەرچاوە ئاوەکان سەرنجێکی زۆر باشی داوە لەسەر ئەم بابەتە. و من دەمێت زۆر بە دقیق، زۆر بە وردەی باس لە خاڵی خۆم بکەمەوە، بە هەروەکو بەڕێز دکتۆر جەمال هاوکارم باسی لێ کرد، بۆی کە دەست پێکەین لەسەر بابەتەکە. من هیوادارم، ئاواتە خوازم کە بتوانین پشت بە خۆمان بەستین. و تۆ پرسیارە لەوە شکرد کە چۆن دەستی پێکردن لەنێوان تورکیا و ئێراندا، بەڵام دەتوانم بڵێم ئێمە بەدیلی ترمان هەیە بۆ سەرچاوی ئاوی و بەدیلی ترمان هەیە بۆ بەکارهێنانی ئاو لە وڵاتی خۆم، وەگلی کە پشت بەسین بە وڵاتانی دراوسێ. تەنان لە پێش ساڵی 2003 من گرنگی بە بۆ پلانانەی کە بتوانێت ئێمە بگەێنێت بە تورکیا و بتوانین وتوێشکەین لەگەڵانە. تکایە پرسیارەکان دەبێت 30 چرکە بێت. و ئەوە لە دوای پێش 2003ەوە تاکو ئێستا ئێمە نەگەشتین بە ڕێککەوتنێ لەگەڵ تورکیادا و چەند ساڵ تێپەڕ دەبێت بەسەرەوەدا. دەبێت ئێمە بەدیلێکی ترمان هەبێت. لەبەرە پرسیارەکەم ئەوەی ئایا پلانی ئەوە چییە تاوەکو بتوانین بەدیلی تر بدۆزینەوە بۆ بەگەیاندنی، بۆ یەکخستنەوەی کێشەکانی وان چارەسەرکردنی کێشەکانی ئاو؟ و ئایا ئێوە هیچ پلانێکتان هەیە بۆ دروستکردنی یا بنیاتنانی هیچ سەدێکی تر لە داهاتوودا، ئایا گەورە بێ ویان بچوک بێ؟ و پرسیارێکی ترمەوە، ئایا ئەوە شتێکی مەحاڵ نییە ئایا دەتوانین چۆن ئەو سەرچاوانەی کە ئێستا هەمانە بەکاریان بێنین؟ و دوهەمین پرسیارم، با وەڵامی پرسیارەکە بدەمەوە. طبعا الحديث يطول على هذا الموضوع، شكرا، لكن أنا لاحظت تقريبا أكثرية على و ئەوی کە بینیمە، کە تێبینیم کرد کە زۆرینەی بابەتەکان کە وروژاندیان ئەمڕۆ، هەروەکو بەڕێز دکتۆر وتی، زۆرینەی باس لە کێشەکانی ئاو بوو. وەکو سەدی ئەلیسا لە تورکیا، بەڵام لە ئێستاش ئێمە لە کوردستاندا کێشەی سەدمان هەیە و دەبینی کێشەمان هەیە لە گەیشتنی ئاو لە ئێرانەوە. بە هەروەکو هاوڕەکەم وتی لە پشدەر و لە مەنتیقەی سەردەشت کە دەبینین 70% ئاوی دەربەنی خان کە لە دەربەنی خان کە لە سیروانەوە دێت. ئێمە بە بۆنەی کەمی و کورتی ئاوەکان و نەبوونی ئاوەکانەوە لەو سەدانەدا چەندەها هەزارەها هێکتار زەمینمان لەدەستاوە لە ناوچەکانی هەڵەبجە، ئەویش لەبەرئەوەی کە ئاوی باش نەبووە. لەبەر نامەوێت باسی لەوە بکەم، بەڵام پرسیارەکەم ئەوەیە ئایا بەڵام چۆن بتوانین پەیوەندەکانمان لەگەڵ ئێرانە وەیان چۆن بتوانین هەنگاوی تایبەتیمان هەبێت چۆن ڕێگە بگرین لە هەموو بەربەستانەی کە دەبنە هۆکاری ئەو هاتن لە ئێرانەوە بۆ عێراق. زۆرینەی پرسیارەکان کە باسمان کرد باس لە سیاسەتی ئاو لەگەڵ تورکیاوە لەگەڵ ئێرانە بوو بێت و هەروەها باسیان لە کێشەکانی ناو بەسرە کرد. هەروە منیش کەسێکی ئەکادیمیم. من نەموت بە سوتفە. من تەقدیمم کردووە کە ببم بە وەزیر، بەڵام من لەو لیستە بم کە ببم بە وەزیر، بەڵام هەوڵی خۆممدا. من سێ بەحس سێ توێژینەوەم کردووە بۆ ئەوەی کە سەرچاوە ئاوەکان زیاد بکەین لە دیجلە و فڕات و ئەوە توێژینەوەی تایبەتی تریشم کردووە لەسەر ئەوەی کە لە سەرچاوەکانی تریشەوە بتوانین ئاو زیاد بکەین لە ناوخۆی عێراقدا. لەبەر ئەوە زۆرینەی خەڵک باس لەوە دەکەن کە من ئایا کەسێکی ئەکادیمی بووم لەسەر ئەو کارانەیان نا، بەڵام ئەو وەڵامەکەم بوو. جگە لە بەسڕە پرسیاری کرا لەسەر ئەوەی کە بەدیلی تر چی بێ لە بەسڕە، دەتوانم بڵێن کە بەسڕە جگە لە بەسڕە چەند ڕێگایەکی تر هەیە کە بتوانین درێژە بدەین بە زیادکردنی سەرچاوەکانی ئاو جگە لە بەسڕە. لەبەر ئەوە تەنانەت ڕۆڵی حکوومەتیش گرنگ بووە لە ڕێخستنی کەنداڵەکاندا. وەیشێک لە هاوڕەکانم باسی لەوە کرد و پرسیارم لەکەم پرسیاران لەکردم ئایا ئێمە چیمان دەبێت، چیمان بەدەستەوە دەبێت بۆ داهاتوو کە بیکەین لەسەر ئەم بابەتە. ئێمە ئیشمان لەسەر ئەوە کردووە کە لە داهاتوودا کاری زیاترمان هەبێت لەسەر دەبێت دڵنیا بینەوە لەوەی کە سەرچاوە ئاوەکان ناو ڕووبارەکاندا زیاتر گەشەکردنیان و زیاتر خزمەت دەکرێن تاوەکو ئاستی ڕێژەی ئاوەکان زیاتر بکرێت. و ئێمە بۆ مدەی بۆ درێژایی 62 کیلۆمەتر بۆری تایبەتمان ڕێکخستووە کە یەکێکی تر لە پلانەکانی تر دەمانەوێت کاری لەسەر بکەین بۆ گەیاندنی ئاو بچە ناوچێکی تر لە بەغداوە و لە دیجلەشەوە پلانی ئەوەی تر پرۆژەی زیاترمان هەیە بۆ ئەوەی کە درێژە بەم کارانە بدەین و من پرۆژەی ترم لە مێشکدایە. و ئێمە پلانی تریشمان هەبوو کە چۆن بتوانین ئاسایشی ئاو سەرچاوەکانی ئاو بپارێزین و ئەوەیشی تر بوو لەو پڕۆژانەی کە ئەمە کارمان لەسەر کردو وتوێژمان هەبووە لەسەری و جگە لەوەش چۆن گرنگی بدەین بە ئاوی ژێر زەوی یەکی تری بۆ لەو بوارانەی تر کە باسمان کردووە بە تایبەتی ئەویش هاوکارێکی باش دەبێت لە ئامادەکردنی و هەلومەرجی زیاتر دەڕەخسێنێت بۆ دابینکردنی ئاو بۆ بەسرە. دیوانێ و ناسرە؟ ئەو جۆرە ئاوەی کە کوالیتی و ئاوەی کە ئێستا هەیەە بەسرا لە دیوانێش هەیە هەمان شێوەیە ئاوی باش نییە. و ئاوێکی وەک دەبین کە ڕێژێکی زۆری خوێی تێدایە. و هەوڵی ئێمە ئەوەیە کە بتوانین ئاوی خاوێن لە پێدەچێت لە ڕووبارەکانی ئێرانەوەیان و جگە لەو ئاوەی تر کە هەمانە بتوانین کار بکەین لەسەر ڕەخسان دابینکردنی ئاوی زیاتر ئاوی خاوێن بۆ ئەو شوێنانی تر. ئەگەر ئێمە ئاوی شەتل عەرەب. زیاتر بکەین ئەوەش دیسانەوە هەنگاوێکی تر دەبێت و چەنە لەبارەی بنیادنانی سەدی ترەوە چەندەها بیرۆکە و چەندەها فکری تر هەبووە، بەڵام ئێمە دڵنیایی دەدەینەوە لەسەر ئەوەی کە ساڵی داهاتوو ئینشاڵڵا کێشەی بەسرە نامێنێت لەبارەی ئاوە و هەموو چارەسەرەکان هەموو خێران. ايران لن نصل معها الى اتفاق على المياه لانه قلت لكم. ئێران ناتوانێت نەگونجێت لەگەڵ ئێمەدا. المي ما راح يعطونا اياه. ئێران 150 میلیۆن دانیشتووی هەیە، دووچاری وشکبوونەوە دەبێت. ناوێت ئەو کارە بکات ئەگەر نەتوانین ئەمە فەرمان بکەین بەسەریانە. من لەگەڵ تۆیان لەگەڵتان چەند هاوڕێکی زۆرم هەیە کە ئێستا عێراق الأمر متوقف على قوة الدولة في العراق وقوة النظام في العراق. نأمل أن يعني أن تكون السياسة ئەمانەی کە باسمان کرد دەبێت ئینشاڵڵا سیاسەتی باشتری ئاو دێتە پێشەوە، ئەمانەش دەپێناوە بەهێزکردنی پرۆژەکانی عێراقدا و زیادکردنی سەرچاوەکانی ئاو دەبن. ببورن کە کاتی وەهام نەبوو بتوانم هەموو پرسیارەکانتان وەرگرم. Very important panel. شكرا جزيلا للحضور، نأمل أن نلتقيكم في ملتقى آخر إن شاء الله. زۆر زۆر سپاستانەکەم، زۆر خۆشحاڵ بووم. في نيسان القادم مؤتمر عن المياه في العراق. و مانگی چواری داهاتوو لە عێراقدا کۆنفرانسێکی تایبەتی لەسەر ئاو بەڕێوە دەچێت، بە تایبەت لەسەر ئاو، بە تایبەت لەسەر ئەم زانکۆی لە زانکۆی سلێمانی بەڕێوە دەچێت. زۆر سپاسانەکەم. مجاهد. بەڕێزان ئەگەر شوێنەکانی خۆتان بگرنەوە. پانێڵێکمان هەیە دەربارەی گەنجان و پەروەردە و بەکارخستن. سڵاو سڵاو. ئەگەر ئەتوان بەڕێزان شوێنەکانی خۆتان دانیشن. ئێستا پانێڵێکمان هەیە دەربارەی گەنجان و خوێندن و بەکارخستن دوای ئەوە پانێڵێکی گەورە و یەکێ لە گرنگترین پانێڵەکانمان هەیە لەبارەی جیۆپۆلەتیک جوگرافیای سیاسی ئێمە باشترینەکانمان بۆ باش بۆ کۆتایی هەڵبژارد دوای بە دوایین پانێڵیشمان پشووی نیوەڕۆ دەبێت نان خواردنی نیوەڕۆ. بۆ ئەم بۆ ئەم پانێڵە دەربارەی گەنجان و بەکارخستن و خوێندن و ئایندەی گەنجان. هەوڵەدەین لە ئەندامانی پانێڵەکەم بەڵێنیان داوە کە زۆر پابەند بن بە بابەتی ئەم پانێڵە. زۆر کات وا مامەڵەی لەگەڵ دەکرێت کە کە بە تەم و مژاوی بارانەوە دوێ باسی گەنجان و خوێندن دەکەین و هەندێک جاری یا ئەوەتا زۆر زۆر دوورە لە ئامانجەکانی ئایندەوە ئەم بەڕێزانەی کە ئێستا لەگەڵ من ئەوان خۆیان. باسی چەند وردەکارییەک دەکەن لەو بەرەنگاریانەی کە بەرەوڕوومان دەبێتەوە لە گەورەکردنی منداڵان، فێرکردنی منداڵان، بەگەڕخستنی گەنجان. بۆ ئەوەی دەست پێ بکەین پرسیار لە هیشام ئەلزەهەبی دەکەم کە خانەی عێراق بۆ ئەفراندن بەڕێوە دەبا کە ئەم بابەتەمان بۆ ڕوون بکاتەوە لە ئێستادا عێراق خانەی یاخود سەرزەمینی نەوەیەکی ونبووە، دەمەوێ پێمان بڵێی هیشام ئەو گەنجانەی کە تۆ کاریان لەگەڵ دەکەیت تۆ بە نەوەیەکی سەرگەردان لە قەڵەمیان ئەدەی؟ سوپاس، بەڕاستی ناتوانین بڵێین نەوەیەکی سەرگەردان، گەر بڵێین نەوەیەکی سەرگەردان واتە یانی هەموو ئەو گەنجانە و ئەوانەی کە لێرەن و ئەوەی کە ئەم بابەتانەیان بەدەستهێناوە سەرگەردانن، ئێمە باسی توێژێکی دیاریکراو دەکەین کە وەکو پێویست بایەخیان پێ نەدراوە و خوێندنی پێویستیان پێ نەدراوە و تەندروستی باشیان پێ نەدراوە و ژینگەیەکی لەباریان نەدۆزیوەتەوە بۆ ئەوەی بە شێوەیەکی باش گەشە بکەن لە بە پاراستنی شکۆمەندی و پاکیزەییانەوە. ئێمە لە خانەی عێراق بۆ ئەفراندن بە توانا سنووردارەکانمان توانیمان زۆرترین ژمارە لەو گەنجە و هەرزەکار و نەوجەوانانە لە خۆ بگرین کە هەندێکیان نازدارن واتە بێ باوکن، هەندێکیشیان لە بەریەکاڵڕشانەی خێزانەکان کەسیان نەدۆزیوەتەوە لە ئامێزیان بگرێت. ئێمە زۆربەی کات هەوڵمان داوە کە خزمەتگوزاریە تەندروستیەکانیان بۆ دابین بکەین، بە تایبەتی لە بواری دەروونناسیدا، چونکە ئێمە خۆمان لە دەروونناسیدا پسپۆڕیمان هەیە، هەوڵەدەین هەمیشە متمانە بەخۆبوونیان گەشە پێ بدەین، بە دووریان بگرین لە گرێ و گۆڵ و ئاڵوزیە دەروونیەکان، لە هەمان کاتیشدا هەوڵ بەین کە دۆکیومێنت و بەڵگەنامەی ڕەسمییان بۆ بەدی بێنین و بیانگێڕینەوە بۆ سەر کورسیەکانی خوێندن و ئێستا سوپاس بۆ خوا گەنجانێکمان هەن کە هاوسەرگیریان کردووە، منداڵیان هەیە، فەرمانبەرن لە دامەزراوەکانی دەوڵەتدا، ئەمەش بۆ خۆی ئاماژەیە لەسەر ئەوەی کە هەر گەنج و مناڵ و کەسێک هەچ کاتێ ژینگەی لەباری دۆزیەوە یاخود ئامێزێکی گەرمی دۆزیەوە یان خەڵکانێک پەرۆش بوون بۆی، دەتوانێ ببێ بە داهێنەر، دەتوانێ ببێ بە مرۆڤێکی ڕاست و دروست، ببێ بە فاکتەرێکی کارا، ئۆرگانێکی کارا لە کۆمەڵێکی عێراقیدا. تۆ ئەم ماوەی 16 ساڵە ئەم کارە دەکەی، تۆ خەڵک دەبینی کە دێن بۆ لات وەکو نەوجەوان و هەرزەکار و مناڵی کەم تەمەن، تۆ چی بەڕێوە چی پەیڕەو دەکەی بۆ بەخێوکردن و گەورەکردنی ئەم مناڵانە؟ لە ڕاستیدا ئەمە پەیامێکە بۆ هەموو گەنجان. لە ڕێی ئەزموونی خۆم لە 16 ساڵی ڕابردوودا و لە بواری پسپۆڕیشم وەکو دەروونناسی، من بۆم دەرکەوت بۆ سەرکەوتن چوار کۆڵەکە هەیە کە دەتوانن هەر گەنجێک سوودیان لێ وەربگرێت لە سەرکەوتن لە هەر پڕۆژەیەکی ڕۆژیانی ڕۆژانیدا. یەکەم کۆڵەکە یان بنەما ئەوەیە کە پسپۆڕییەکی هەبێ، پسپۆڕییەکی هەبێ لە شوێنێکدا، لە بوارێکدا خۆی پەرتەوازە نەکا لە پسپۆڕیە جیاوازەکاندا، باتە بینایەکی ستوونی بێ هەتا بەرەو سەرەوە بڕوا خەڵک زۆرتر دەیبینێ، بەڵام فرە پسپۆڕی، فرە بەهرەیی، فرە دەستڕەنگینی پەرتەوازە دەبێ، خەڵک نایبینێ چونکە بە ئاسۆیی دەبێ. دووهەم وای بێت کە بوێر بێ لە هەنگاوی یەکەمدا، زۆربەی گەنجەکانمان بە توانان لە بوارەکانی ژیاندا، بەڵام بوێرییان نییە بۆ یەکەم هەنگاو، زۆربەی کات دوودڵن، دەترسن لە شکست، من یەک نمونەیان بۆ دەهێنمەوە کە هەموو ئەوانەی کە لێرەدان کاتێ باسی یەکەمین هەنگاوەکانی فڕۆکە فڕین دەکەین، باسی عەباس کوڕی فرناس دەکەین، لە کاتێکا کە ئەو نەفڕی، ئەسڵەن لە یەکێ لە هەوڵەکانیدا گیانی سپارد، کەچی هەچ کاتێ باسی فڕین بکەین باسی عەباسی کوڕی فرناس دەکەین. من دەمەوێ گەنجان دوودڵ نەبن، چونکە ئەم دوودڵییە لە سەرکەوتن دووریان دەخاتەوە. پرەنسیپی دووەم، بنەمای دووەم، خۆڕاگر بێ، ئارامگر بێ، پەلەی نەبێ، وەکو کورد دەڵێ لە پڕێ نەبێ بە کوڕێ، دەبێ خۆی بگرێ، ئارام بێ و ڕێبا بە خەڵک کە هەڵسەنگاندن و مەزەندن بکا. پرەنسیپی چوارەمیش، هەرگیز خۆت بەراورد نەکەی بە خەڵکانی تر و هەرکەس واش نەکەی کە لە خەڵک باشتر بی، بۆ جیهانێکی خۆت بژی. ڕێگە بە خەڵکانی تر مەزەندە و هەڵسەنگاندن بۆ بکەن و شەهادەی سەرکەوتنی پێبەن. ئەمە ئەم چوار پرەنسیپەیە، ئەم چوار کۆڵەکەیە کە من لەسەری ئیشم کردووە، ئەو گەنجانەم پەروەردە کردووە کە ئێستا دەرچووم هەیە لە خانەی بێنەوایان. خەڵکانێک هەیە ئێستا کۆمەکیان ئەکەن و پشتیوانیان دەکەن. ئەمەیە ئێمە پێویستمانە لە گەنجان و لە هەموو ئەو نەوجەوانە و هەرزەکارانەی کە مامەڵەیان لەگەڵ دەکەین، تەنانەت لە ناو خێزانەکانی خۆشماندا نەک لە دامەزراوەکانی ترە. کەواتە کاتێ نەوجەوانان و هەرزەکاران گەورە دەبن دەیانەوێت بڕۆن بۆ زانکۆ. تۆ لە خاڵێکی زۆر باشای کریستین، تۆ لە زانکۆی ئەمریکی ئیشەکەی من مەراقمە بزانم تۆ هەڵسەنگاندنت چییە بۆ ئەو ئامادە باشیەی کە ئەو گەنجانەی دێن بۆ ئەم زانکۆیە، گەورەترین بەربەستەکان یان ئاڵنگاریەکانیان چییە بۆ ئەوەی ببن بە دەرچوویەکی باش بە کاریگەری لەم وڵاتەدا بکەونە گەڕ؟ هەروەکو هیشام وتی ئەو باسی چوار خەسڵەت و چوار بنەمای کرد بۆ وەڵامدانەوەی ئەو پرسیارەی تۆش و چوارچێوەی ئەم کارێک کە ئێمە پێی ئاڵدەستین، ئەمە تەنیا بۆ کەرتی تایبەت نییە بەڵکو بۆ کەرتی خزمەتگوزاری شارستانیشە لە عێراقدا. من پێم وایە پێنج لێهاتووی یان دەستڕەنگینی یان بەهرەی سەرەکی هەن کە کاتێک گەنجان دێن بۆ زانکۆی ئەمریکی نییانە. ئەتوانم بیگشتێنم کە کاتێک خوێندکاران لە ئامادەی لە عێراق دەردەچن هەندێ بەهرە و دەستڕەنگینیان پێویستە بۆی بچنە بازاڕی کار لە کەرتی گشتی و کەرتی تایبەتدا. ئەمە مەزەندە و ئەڵسەنگاندنی خۆمە بەپێی ئەزموونی خۆم لە زانکۆی ئەمریکی لەسە و کارتیشم هەبووە بۆ کارکردن لەگەڵ کەرتی تایبەت لە عێراق و داوام کردوون پێداویستیەکانیان لە گەنجان چییە و چی نابینن لە گەنجانی ئێستادا. بۆیە من دەتوانم بڵێم کە یەکەم بەهرە و دەستڕەنگینی و لێهاتوویی با بڵێین زمانی ئینگلیزییە. من پێم وایە ئێوە کۆکن لەگەڵما، چونکە ئەم بابەتانەمان باس کردووە. هەندێک جار خۆم دووبارە دەکەمەوە، بەڵام گرنگە، بۆیە ئەم قسانە دووپات دەکەمەوە. یەکەم شت، یەکەم بەهرە، یەکەم لێهاتوویی ئینگلیزیە. هەموو کۆمپانیاک دەڵێ ئێمە خەڵکمانە ئینگلیزی بزانێ. ئینگلیزی زمانێکی جیهانییە کە برەو ئەدا بە ئاڵوگۆڕی زانست و زانیاری و ناتوانی تۆ هەر لە کەرتی بانکیدا بەکاری بێنی، بەڵکو لە بواری جیاوازە، لە کلتوری جیاوازە. لە بابەتی دووهەم، ئاسانی دەستگەیشتن بە سەرچاوەکانی خوێندن و فێربوونە. بەڵام بەداخەوە زۆر لە خوێندکاران بە ئاسانی دەستیان ناکا بەم دامەزراوانە. من زۆربەی کات برەودانم دەکرد بۆ کۆمپانیایەکی بواری سەرچاوە مرۆییەکان. ئەو ئەتوانم بڵێم بۆ مەسەن لێهاتوویی دارایی و کارکردن لە بانکی، کە ئەمە شتی بنەڕەتی و سەرەکیە کە ئەبێ لە عێراق هەبێ و کاری لەسەر بکەن لە کەرتی تایبەت. ئەو سیستمەی کە لە عێراق پەیڕەو دەکرێ زۆر جیاوازە لەوەی لە کەرتی تایبەتدا. من نامەوێ هەر تەنیا لە کەرتی تایبەتدا قسە بکەم، بەڵکو باسی لێهاتوویە نەرمەکانیش دەکەم. لەگەڵ زۆر لە کۆمپانیاکان دواوم و لە کەرتی تایبەت پێم وتووە بۆچی حەز دەکەن خوێندکارەکانمان دابمەزرێنن، چونکە خوێندکارەکانمان فێری لێهاتوویی دەبن، باسی خوێندنیان بۆ کرێ، باسی کار لێکردن لەگەڵ مامۆستایان بۆ دەکرێ، چۆنێتی سەرقاڵبوون بە گفتوگۆ و دبەیت و بیرکردنەوەی ڕەخنەگرانە و ئەمانە هەموو ئەرک و پۆست و ئیشێک پێویستیانە. من ڕێگە چارەیەکم پێ نییە بۆ هەموو کێشەکانی عێراق، بەڵام ئەمە بابەتێکە تەنیا پەیوەست نییە بە کلتورەوە بە یاخود بە مێژوو یاخود بەو ململانێ و ناکۆکیانەوە کە ئەم وڵاتە پێوەی تێیدا تێپەڕیوە. خۆتان زان سیستمی خوێندن زۆری چەشتووە، بەڵام هیوادارین زانکۆکانی تریش وەکو زانکۆکەی ئێمە بێ بە ئیلهام بەخش بۆ ئەوەی ئەم ڕیفۆرم و چاکسازیانە بگرنە بەر لەو کەرتی خوێندن و. ئێستا دامەزراوەیەکی ترمان هەیە کە خانەخوێ بۆ یارمەتیدانی کۆمپانیەکان. من مەراقمە بزانم ئێوە کێ بە دادەمەزرێنن؟ ئەی ئاستی ئەو کەسانە چۆنن کە ئێوە دەتانەوێت دامەزرێنیان؟ من ئەو کەسانەی کە دەرچوون لە زانکۆ هەرۆک دەزانین کە زۆرینەی کەسەکان زانیاریان کەمە ئەوەی چێکە لەو کێشانی کە ئێمە هەمانە بۆ ئیشەکانی ئێمە وە لە ئێستادا لە ئێستادا لە ئەنجامی کارەکانمانە ئەوەی کە زۆر زۆر گرنگە بەلایمە ئەوەیە کە بتوانین پێکاتێکی گرنگی ڕۆڵەکان بزانی لەبەرەوەی کە نرخی کەلتور زۆر گرنگە لە ناو ئیشەکانمانکەوە و هەروەک پێشووتریش چەند بیرۆکێکی تایبەتی هەبووە تەنها لەسەر ئەوەی کە کار دەست بکەوێت و کار بدرێ بە خەڵک بەڵام لە ئێستا هەر لە زۆرینەی کێشەکانیش بۆ ئێمە کە دووچارمان بوونێتەوە ئەوە بووە کە ئەوە بووە کە زۆرینەی خەڵک کە دەستیان کردووە بەکار تایبەتمەندی خۆیان نەبووە تەنها بیران لەو کردوەوە کە من لە هەمووی بۆ شێ بیران کردو کە زانکۆیان تاوا کردووە جامیعام تاوا کردووە تەما دەمێ حکومت شتێکم بۆ بکە. و من بڕوام وایە کە بتوان ئێمە دان بنین بەو بیرۆکەیەدا دان بنەی بە بیرۆکەکە بێ هەموو کەسێک توانایەکی هەبێت بیرۆکێکی تیابێت بەبێ دەسەڵات بەبێ هاوکاری حکومت خۆی بتوانێت شتێک بە بەدڵنیەوە ئێمە پێویستمان بە هاوکاری هەیە کە بتوانین کە بتوانین کارەکانمان بۆ بتوانین کارەکان ئاسان بکەین و ژێرخانێکی گرنگ دروست بکەین بە تایبەتی بۆ دامەزراندنی گەنجان و و دامەزراندن ناو کەرتە تایبەتەکاندا. زۆرینەی کارەکان ئێمە خۆمان کردومانە لەسەر ئەو بابەتە و ئێمە هەوڵی ئەومان داوە کە بتوانن پردێکی متمانە لە نێوان وەبەرهێنەران و کارمەندانە دروست بکەین و گرنگە بەلای ئێمەوە کە بتوانین ئامرازێکمان بەدەستەمەن بۆ ئەوەی کە خەڵک زیاتر ئەهام بدەین و بتوانین خەڵک بخەینە بەر ئەو بیرۆکەی کە بەو بیرۆکەی کە کار بکەن و بەڵام لەگەڵشدا تا ئێستا ئێمە چەند مشکلێکمانە کە ئەوەنیش کەسانی بەهرەمەندە. ئەوەی کە باسێک کرد زیاتر بەستەوە بە گەنجانەوە لە ئەگەر هەنێک جار کێشەکان پێویست ناکات کە هەمووی ببەسرێتەوە بە گەنجانەوە لە هەموو لایەنەکانی ترەوە هەنێک جار لایەنی تر هەیە کە پەیوەندیان دەبێت بە پەیوەندی تریان پەیوەندیان دەبێت بە گەنجانەوە. دەمێت بەڕاستی پرسیار بکەم لە مەڕوان ئەحمد. پڕۆژێکی بچووکی هەبووە لەسەر چەند کارێکی تایبەتی تایبەت بە گەنجانەوە. ئەوە دەمێت بزانم ئەو کەسانە کێن کە کێ ئەوە کاریان پێ دەکەن و یان ڕاوێژیان لەگەڵ دەکەن و هاوکاریان دەکەن. ئەو کەسانە ئەو شتانە چیە کە پێویستە ئێوە هەتا دەتانەوێت ئەو کەسانە چۆن بن و پێویست دەتانەوێت و دەمێت باس لەوەشکەی ئەو کێشانە چییە کە ئەو بەرهەڵستانە چیە کە دووچارتان دەبێتەوە لەم قۆناغەدا. تواناکان ویان تواناکانی گەنجان ویان بەهرەکان بەشێکی گرنگن لەو هۆکارانێک وا دەکەن کە هەموو کەسێک بتوانێت جێگەی خۆی بکاتەوە لە هەموو شوێنێکدا لە وەبەرهێناندا و لە بنیاتنانە و لە هەر بازاردا لە هەر شتێکی درا لە عێراقدا. لە عێراقدا نە کەرتی تایبەتی و نە سیستەمی خوێندنی باڵا هاوکارن لەسەر ئەم کارە. و هەموو ڕێکخراوە ناحکومەکانی تریش دەتوانن بەڵام کە بەشێکیان هاوکار نین لەسەر ئەوەی کە بتوانن زیاتر ئەم بوارە بەرنە پێشەوە. بێجگە لە زانکۆی ئەمریکی کە یەکێکە یەکێک لەو زانکۆیانەیە لەگەڵ چەند زانکۆیەکی کەمتردا کە هەمیشە هەوڵی خۆیان داوە لەسەر بنیاتنانی ئەم بیرۆکەیە. بەگوێرەی زۆرینەی بنەماکان کە باس لەوە دەکەن کە هەموو تاکێک لە عێراقدا هەمووی پێویستی بەوە هەیە کە بتوانێت بناغێکی ژیان بۆ خۆی دابین بکە و ئێمە لە ئێستادا چەند کۆمەڵێک کەسمانە هەیە کە کچ کەسانێکی دڵگەرمن کە هەمیشە پێکەوە پەیوەندێکی باشیان دروست کردووە. دروست کردو لە نێو خۆیان و لە ناو خەڵکدا زیاتر ئەو بیرۆکانە دەناسێنن کە پەیوەندیان بە لایەنە گرنگەکانی ژیانیانەوە هەیە. و ئێمە دەمانێت ئەو بیرۆکانە بیرۆکەمان هەیە لەسەر ئەوەی کە چۆن بتوانن وەڵام پرسیارەکانی خۆیان بدۆزنەوە دەبێت پێویستە ئێمە پێویستە تێبگەن لەوەی کە چۆن بتوانن پشت بە خۆیان بەستن و کار بکەن لەسەر ئەوەی کە تواناکانیان زیاتر گەشە پێ بدەن. ئەمە پرۆگرامی تایبەتمان هەبووە لەسەر پرۆگرامی تایبەتمانەیە کە هاوکاری تەنانەت خوێنکارانی زانکۆکان دەکات کە بتوانن بەهرەی زیاتر لە خۆیاندا دروستکەن و بتوانن فێری ئەوە ببن کە چۆن بتوانن تواناکانی خۆیان دەرببڕن هەروەکو بەڕێز کریستین پێشتر باسی کرد کەم و زۆر باسی لەوە کرد کە ئەگەر من کەسێکی 22 ساڵ بم و کەسی بازرگانێکی 22 ساڵ بم بمەوێت بمێ ژیانی خۆم پیاکەم زیاتر لەوانەیە پێویستم بەوە هەبێت کە بە شوێنکارێکی تایبەتا بگەڕم من هاوڕام لەگەڵ هاوڕام لەگەڵ بیرۆکەکەی تۆیە بەڵام ئەگەر کەریم باسی کرد ئەو کەسانی کە دێنە ناو بوارەکانی ئەمۆ کار دەکەن کەسانێک پێویستە کەسانێکی جیاواز بن دەبێت ئەو کەسان ئەو کەسانن کە کۆمەلگا دەگۆڕن بەرێکی باشتردا هەروەکو بەڕێز کریم باسی کرد من هاوکاری دەکەم لەگەڵ لەگەڵ هاوکارەکانما و کاری زیاتر دەکەن بۆی کە خۆمان بنێسن لەگەڵ کۆمپانیەکانی تر و کۆمپانیا جیهانەکانیش و دەمانەوێت کە دەمانێت زیاتر بازاری دیجیتاڵی زیاتر بکەین و بتوانین زیاتر داتاکان لە وڵاتانی تریشەوە وەربگرین و بتوانین چارەسەری ترمانە بۆ کێشەکانی ئێستا و ئێمە دەمانوێت ئێمە تیمێکی زۆر باشمان دروست کردووە کە دەتوانین بڵێن کەسانێکی تایبەتمان هەیە لە بەغا و لە باشەکانی تریشی عێراقەوە پلانمان هەیە کە بۆی کە بتوانین لەسەر عێراق و هەموو عێراقیەک بتوانێت بتوانێت توانایکی خۆی وەبەر بخرێتە بخاتە گەڕ و بتوانێت دەستی هەبێت لەسەر لەسەر چارەسەرکردنی کێشانی کە پەیوەندیان پێ. عەمار ئەمین لەو لە ڕێکخراوێکدا کار دەکات کە هەرێکە لە کەسەکانی تر باسیان کرد بۆچی تۆ لێرە بۆچی تۆ لێرە مایتەوە زیاتر درێژەوە بەکارەکەدا زۆر سپاس بۆ هەموو لایەکتان بۆ ڕێخستنی ئەم بۆنەیە پرسیارەکەی تۆ وەڵامی پرسیارەکەی تۆ تاڕادێک ئەستەمە لەبەرەوەی کە من ئەم بڕیارم لە مێژەوە داوە کاتێک کە گەنجتر بووم وزێکی زۆر باشترم هەبوو لە پێناو ئەوەی کە بتوانم خزمەتی وڵاتەکەم کەم زۆر جدی بووم لەسەری و ئێستا بڕیارەکە هەمان شتە پێدەچێت دەتوانم بڵم کە هاندانێک لە پشت خۆمەوە هەبووە بۆ پێشەوەی کە کۆمپانیەکەم دروست بکەم لە لە زانکۆیەکە ئیشم دەکرد وانم دەوتەوە بە شێوەی full time باسم زانستی کۆمپیوتەرم دەوتەوە بە کۆرسی جیاواز. من کەسێکم کە زۆر حەزم بە تەکنەلۆجی و حەزم بە گەشەپێدانی خوێنکارەکانم هەبوو و هەوڵی ئەوم داوە کە بتوانن فێری بەهرەکانی خۆیان بن و بتوانن فێری تەکنەلۆژیا ببن بەڵام. بەڵام کاتێک گەشتم بەوەی کە زۆرینەی وانە بێژەکان تەنها چەند لە چوارچەوەی چەند بابەتێکی ئەکادیمیدا دەرس دەڵێن دەڵێنەوە و پشت دەبەستن چەند بە بیردۆزێکی ئەستەم و بەشێکیشان هیچ ئەزمونێکی ئانونە بکە ئەوانە بڵێنەوە بە خوێنکارانەوە خوێنکار دەتوان بڵم کە پۆلەکەی من هەمیشە ئیشەی بە شێوەی تیم دەکرد و وەرکشۆپی باشان هەبوو و گرنگێکی زۆر باشان دا بە تەکنەلۆژیا. دواتریش ئەوەش زۆر زۆر گرنگ بوو بۆ من کە چۆن ئەو خوێنکارانە بتوانە کاردانەوەیانە بۆ تاکو ئێستاش کە 6 ساڵ 6 ساڵ تێپەڕیەوە تاکو ئێستا خوێنکارەکان پەیوەندی پێوە دەکەن کە باس لەو هەوڵە دەکەن و وەسفی هەوڵە دەکەن کە من داومە لەگەڵیانەوە لەبەرئەوەی کە توانیوانە ئێستا جیاوازەکانی خۆیان بدۆزنەوە بە بەراورد بە پێشووتر و هەرێکەشان لە بواری کەرتی تایبەتی خۆیانە کار دەکەن. پێویستە بڕوام وایە کە پلانی وانە وتنەوە پێویستە بگۆڕێ و لەبەر ئەوەی کە من ئێستا دەکەم لە کۆمپانیەکەی خۆمە دەمێ ئەو کەسانە بێنمە ناو کارەکەمەوە هەرکو مەڕوان پێوتم کە بەهرێکی زۆر باشیان هەبێت و بتوانن لە مەجالەکەی خۆیاندا توانایەکی زۆر زۆر باشیان هەبێ و زۆرینەی سێکتەرە تایبەتەکان ئەزمونێکی کەمیان هەیە و کارەکانیان بەشێکی پەیوەندی نەدارە بە کارە پێویستەکانی ترەوە و هەروەها پرۆگرامەکانی مایکرۆسۆفت ئۆفیس و زمانی ئینگلیزی بەشێکن لەو ڕێنمایانەی کە بە هەڵەمانە دەبن کە باس لەوە دەکەن زۆری نێو کەسانەی کە دەچنە سەر ئەو کارانەوان هەیە بەڵام بەڕاستی وەها نییە و ئێمە بەشێکی زۆر باش لە ئێستادا کار دەکەین و بەشێکی زۆر زیرەکانە هەوڵی ئەوە دەدەین کە بتوانین کارەکانی خۆمان بەرین بەڕێوە. هەمیشە باس لە لەو بیرۆکانە کراوە هیشام تۆ هیچ شۆڕشگێڕی هیچ گۆڕانکاریەکە بینیوە لەسەر ئەو بیرۆکانی کە لە ناو مێشکی گەنجانە هەیە؟ بێگومان ئەوەش هاوکاری کردوم کە ئەم سەرکەوتنە بەدەست بێنم و وزەیەکی ئەرێنیم پێ بدا بۆ بەردەوامبوون لە کاربوون و فراوانکردنی مەودای کارەکانم. من هەمیشە دەڵێم کە ژیان لەوە لە واقع فراوانترە، تۆ دەتوانی ئەم واقعە ڕەت کەیتەوە و ئەو ژیانەش بژیت. بۆ نمونە ئێمە جیهانێکی تایبەت بە خۆمان خوڵقاندووە، ئەم جیهانە خەڵکی کارا و کاریگەری بۆ کۆمەڵگەکەمان دروست کردووە. ئێمە مناڵ کۆمەڵە مناڵێک کە بار بوون بەسەر کۆمەڵگەوە، نائومێد بوون لە ژیان، کردوومانن بە گەنجانی بەهرەمەند و گەشبین و پڕ لە هیوا کە خزمەتی کۆمەڵگەکەیان دەکەن. من ئێستا لە هەموو ئەو کۆڕ و کۆنفرانس و دیدارانەی کە دەڕۆم و گەنجان دەبینم، دەبینم ژمارەیەک لە گەنجان بە ژمارەی زۆر هاتوون، پر هەموو توانا و پێداویستیەکیان لەبەردەستە. با تۆزێ لە بابەتەکەش بچمە دەرەوە. ئێمە لەم دیدارەدا بۆ ئێمە بوارێکی و پانتایەکی زۆرماندا بە سیاسەت، بەڵام دەبوو ئێمە قسەمان بکردایەوە و ئێمە کۆڵمەڵێ ڕاسپاردەمان بدایە بە سیاسیەکان و لەسەری بڕۆن یان ئەوان ڕێگە چارەی خۆیان بڕۆن. من هیوادار بووم ئەو گەنجانەی کە دەستپێشخەرن کار دەکەن و لەسەر بەرد هەڵکۆڵین دەکەن بۆ ئەوەی شتی جوان بکەن بۆ وڵاتەکەمان، وا بوایە حکوومەتەکان ئامێز بکەنەوە بۆ ئەم گەنجانە و پارەیان پێ بدەن و داراییان بدەن بۆ ئەوەی بتوانن کۆپی بکرێن لە ناوچەکانی تر و پارێزگەکانی تر. ئەم ئەزموونە سەرکەوتەی من بە ئەو توانا سنووردارە کە سەدان منداڵمان هاریکاری کردووە ئێستا دەربازیان بووە، هیوادار بووم وا باش بوو دەبوو ئەم ئیشەی من کۆپی بکرایە لە هەموو پارێزگاکان. ناکرێ ئێمە هەتا ماوین چاوەڕێ و قانونە بین کە ئەڵێ ناکرێ خانەی داڵدەدانی تایبەت بکرێتەوە. ئەوە لەوانەیە بۆ جاران باش بووبێ کە ژمارەی دانیشتوانی عێراق کەمتر لە 13 ملیۆن بوو، ئێستا ئێمە 38 ملیۆن کەسمان هەیە، ملیۆنێک مناڵی بێ باوکمان هەیە. بۆیە دەبێت دامەزراوە حکومییەکان پشتیوانیی ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی بکات و قورساییەکی زیاتریان پێ ببەخشێ، چونکە وڵاتێکی گەورەی وەکو ئەمریکا لەسەر کۆمەڵی مەدەنی دەوەستێ، ئینجا بەراوردی کە بە عێراق. ئەم برا و دۆست و ئازیزانەی کە لێرە دانیشتوون هەمووی دەستپێشخەری تاکەکەسییە، نائومێد نەبوون، ملیان نەداوە بۆ واقع و نەیانوتووە حکوومەت هیچی بۆ نەکردوون و هیچی پێ نەداوین، بەڵکو خۆیان دەرفەتیان بۆ کار و ئەفراندن و ئیشکردن خوڵقاندووە، نەک هەر بە تەنیا بۆ کەڵک و سوود بۆ خۆیان گەڕاوەتەوە، بەڵکو بۆ هەزاران کەسی تر لە پرۆژەیەکەوە دەڕۆن بۆ پرۆژەیەکی تر. ئێمە ئەمڕۆ خەڵکانێکمان پێویستە کە بە هزرێکی بە دووچاوەوە بیر بکاتەوە، نەک بە یەک چاوی خۆرهەڵاتی. ئێمە دەبێ بە چاوێکی خۆرهەڵاتی و بە چاوێکی خۆرئاوایی بڕوانینە دنیا بۆ ئەوەی بتوانین دەستپێشخەری و ئەفراندنی لەم جۆرە بکەین و چاو لە 15 ساڵی داهاتوو بڕوانین. ئەمە ژمارەیەکی زۆر زەبەلاح و گەورەیە کە دەڵێی 1 ملیۆن بێ باوک. هەر من دەزانم دەتوانی ئەم بابەتە بگشتێنین بەسەر هەندێک لە توێژەکانی تردا، بەڵام ئەم مناڵانەی تۆ کاریان لە دەکەی ئەندێشەیان چییە بۆ داهاتوو؟ دەیانەوێ ببن بە چی کە کاتێک گەورە دەبن؟ ئەو مناڵانەی لەگەڵ مندان خەسڵەت و تایبەتمەندێکی تایبەتمەندیان هەیە، جیاوازن لەو مناڵانەی دایک و باوکیان هەیە و لە خێزانە دەژین. من دەڵێم لەبەرەوەی پسپۆڕیم دەروونناسیە، توێژینەوەیەکی بەراوردکاریم کرد لە ترس لە ئایندە لە نێوان مناڵانی ناو هەتیوخانەکان لەگەڵ ئەو مناڵانەی کە لە خێزانیان خێزانەکانی تردان. بۆم دەرکەو ترس لە داهاتوو لە هەتیوخانەکاندا بەرزترە. هۆکاری جیاوازیانی هەندێکیان دەڵێن من دەترسم کە کات بووم بە 18 ساڵ لەم خانەیە بمهێنە دەرەوە بۆ کوێ بڕۆم. هەندێکیان دەڵێن من دەترسم ئەگەر گەورە بووم ژن نەهێنم، چونکە لەوانەیە کەس ژنم نەیاتێ بڵێن کوڕێک بۆ لە هەتیوخانە ژیاوە. هەندێکیان ڵێن ئەگەر منە ترسم گەورە بم و ژن بێنم و بمرم و مناڵەکانم بچنەوە بۆ خانەی بێ سەرپەرشتان یاخود بێ باوکان. هەندێکان ئەڵێن کە من گەورە بووم کە ئیشم نەدۆزێت، ئیشم دەست نەکەوێت، بەڵام هەن لەبەر چاوی خۆی خەڵکم دامەزراندن و ئیشم بۆ دۆزیونەتەوە پێش 18 ساڵ. هەندێک هەیە تا 22 ساڵ لە لام بووە لە خانەی بێ سەرپەرشتان و بێنەوەن. هەندێک دەترسان ژن بێنن، من لەبەر چاوی خۆیان ژنم بۆ هەندێک لەو گەنجانە هێنا و هاوسەرگیریم پێکردن کە ئێستا مناڵم لایە ئاوات و ئارەزوەکانیان زۆر گەورە لە خەڵکی تر. من هەموو ساڵێ گەنجێک لە لای ئێمەوە بە نوێنەری عێراق ئەچێ بۆ فەڕەنسا لەگەڵ ڕێکخراوەکانی تر لە تونس و لە یۆنانی و فەرەنسیەکان و عێراقەکان پێکەوە کۆ دەبنەوە. ئەمە تروسکایی و هیوای داوە بە هەموو مناڵان کە دەتوانن دەرفەتیان بەردەست کەوێ. ئێمە گەنجانمان هەیە لە کۆلێجەکان دەخوێنن. ئەمڕۆ لەگەڵ کریستین قسەم کرد و بەڵێنی دا کە کۆمەکمان بکا کە لە خانەی ئەفراندنی عێراق بێن بۆ زانکۆی ئەمریکی بخوێنن. ئەمانە بەڕاستی ئەم بابەتانن کە هەموو مناڵێک پێویستێتی، تەنانەت ئەوانەی کە خێزانیشیان هەیە، کە بتوانین دامەزراوەکانی پەروەردە و فێرکردن و تەندروستی و تەنانەت دامەزراوە ئاینیەکانی تریش بێنە خەت و لەم بوارەدا کار بکەن. گەشببینی گەورە و جوانە. تۆش بەڕاستی گەشببینێکی ئیلهام بەخشتان هەبوو لەم گروپەی کە ئەمڕۆ ئێستا قسەتان بۆ کردین، کە توانیوتانە بە بەڵگەوە ئەو تەحەدا گەورانەی کە زاڵ بوون بەسەریدا بینووسنەوە و خەڵکێکی تر سوودیان لێ ببینن، نەک هەر بەوانەی کە 18 و 19 و 20 ساڵن، بەڵکو ئەوانەیشی کە لە ناکۆکیەک لە قۆناغەکانی دوای داگیرکاری، دوای لەشکرکێشی ئەمریکا، دوای هەندێ کەس لەو تەمانەدا کە دەژین. بۆیە پرسیارەکەم ئەوەیە ئێوە کە پێشتر خۆتان ئەم پێشوازی لەم نەوەیە دەکەن بۆ ئەکادیمیا بازاری کار، ئایا جیاوازیەک هەیە، دەرونی بارێکی دەرونی یاخود تەحەدایەکی جیاوازتر هەیە بۆ ئەم خەڵکە، بۆ ئەم توێژە کە بتوانرێ چارەسەر بکرێ؟ یان بۆ نمونە نائومێدی، نەبوونی دەرفەت، یاخود بێئاست بوونی دامەزراوەکان؟ لە ئەزموونی خۆمەوە لە کەریم، کەریم بۆ ئەوانەی کە نایناسن کۆمپانیەکی نێودەوڵەتیە بە ئەرکی ئاسانکردنی ژیانی خەڵک و ڕێکخراوێکی ئیلهام بەخشە. ئەمە وەکو مانشێتە سەرەکیەکەیەتی. ئێمە لە پاکستان بۆ مەغریب و زۆر لە وڵاتانی خۆرهەڵاتی ناوەڕاست ئیش دەکەین. من پێم وانییە ئەم ئەرکە، ئەم خزمەتە، ئەم ئیشە ئەگەر بۆ کەس قسە نەکاوە لەگەڵ عێراقیەکانا قساکا، پەیامی بۆ عێراقیەکانە. من زۆربەمان لە خوار 30 ساڵەوەین، زۆربەمان بە ئامانجەوە هاتووین، مەبەستێک دەمان بزوێنێ. ئێمە هاتووینەتە دەرەوە بۆی گۆڕانکاریە بخوڵقێنین، ژیانی خەڵک ئاسان بکەین، ئەو کۆمپانیایە دابمەزرێنین کە سەرکەوتن بەدەست دەهێنێ بە ستافێکی گەنج، بە نەک بە پەنابردن بۆ تەکنیک و عەقڵیەتە کۆنخواز و باوەکان. بۆیە من پێم وایە ئەبێ لە ئێستادا ئەگەر تەماشای ئەو گەنجە پڕ لە مەبەستانە بکەی تووشی سەرسوڕمانە بی، چونکە من خودی خۆم چاوم کەوتووە بە چەندین گەنجی جیاواز لە تەمەنەکانی جیاواز چوومەتە خولی ڕاهێنان کێبڕکێکان، بەڵام وەکو تیم و کارکردن لە تیمە فێربوون، وەرگرتنی سەرنج و تێبینی و هەڵسەنگاندنی خەڵک و ئەو هاوبەش و هاوکارانەی کە لە تیمەکانی تر لە وڵاتانی تر ئیشەکەنەوانش بۆ خۆیان ئیلهام بەخشن. بەڕاستی ئەگەر تۆ 2 ساڵ لەمەوبێر پرسیاری لە من کردایە کە دەتەوە هەست بە چی دەکەی کە شتێکی وا بێ، لە بڕوادا نەبووم کە شتێکی وا ببینم. بۆیە منیش چاو لە ڕێم بۆ 15 ساڵی داهاتوو. ئەوەی کە دەربارەی کەریم وتی ڕاست و دروست بوو، چونکە کاریگەریەکی گەورە هەیە لە قەبارەی ئەو کۆمپانیایی کە ئیشی تێدا دەکەین لەسەر دەرونی خەڵک و باری دەرونی. ئەمە ڕووی داوە لە پرۆژە بازرگانی و ئابووریەکاندا کە وەکو کەریم دامەزراون، بەڵام کێشەکە لە عێراقدا ئەوەیە کە ئێمە زۆرێکمان لەم توێژە نییە. کەریم تازەیە بۆ عێراق. پێش کەریم پێم وایە زەبەلاحەکانی بواری پەیوەندیەکان هەبوون، بۆیە زۆربەی کەرتی تایبەت لە پرۆژە و کۆمپانیای بچووک پێکاتون کە خۆیان بە جۆرە لە جۆرەکان دەناڵێنن بەدەست کێشەگەلێکی ترەوە. کەریم پرۆژەیەکی بازرگانی قازانجویستی بەتوانایە کە دەتوانێ ژینگەکە بەرەو پێشەوە بەرێ و بتوانن گەنجانی بەکار بخەن و هیواشیان پێ ببەخشن. 2 ساڵ لەمە پێشتر وەکو هاوڕێم فەرمووی گەنجان بێ هیوا بوون، گەنجان نائومێد بوون، بەڵام بەم ڕێبازە تێکەڵە لەوەی کە بەرچاویان ڕوون بکەین و مامەڵەیان لەگەڵا بکەین بۆ داهاتوو. هەندێک جار من خۆم لێیان نزیک بوومەتەوە لە بە شێوەی ناڕاستەوخۆ هەندێ کێشە و دۆخی دەرونی ئەوانم لە بەرچاو گرت و هەوڵی چارەسەرکردنم داوە، نەک بەوەی کە ئێمە پەیوەندیەکی ڕاستەوخۆمان هەبێ، بەڵام من پێم وایە کۆمپانیاکەی خۆم ئەو توانایی نییە کە بتوانێت ئەوە بکا کە کەریم دەیکات بۆ تیمەکەی خۆی. ئێوە هەمووتان پێشتر سکاڵاتان هەبوو دەربارەی نەبوونی توانا بۆ دەستگەیشتن بەو سەرچاو و دەرامەتانەی کە پێویستن، بە تایبەتی لەو بوارانەی کە ئێوە ئیشی تێدا دەکەن و ئەو هەلی کارانەی کە ئێوە دەیڕەخسێنن، یا چونکە هەندێکتان ڕاهێنانتان نییە یان بە کەم ڕاهێنراون. ئایا ئەمە کێشەکە لەوەدایە؟ ئایا کە ئایا ئەوەیە کە ئێوە گەنجن و خەڵک بە مناڵتان نەزانن بۆیە پارەتان نادەنێ، یان پرۆژەکانتان ساوان و ترسناکن؟ بۆ من ئەبێ بابەتێک پەیوەندیدار بەو مەسەلەی داراییدان باسکەم، تەنانەت ئەگەر باسی ئەزمموی کەریمش بکەین کە زۆر باباشی بەڕێوەچون و بۆ ئێمە وەکو بکەرێک لە سیستەمی ئابووریماندا ئێمە دەمانەوێت دەستمان بگا بە وەبەرهێنەران. داوامان لە کەریم کردووە کە نمونەیەکی سەرکەوتووی چیرۆکێکی ڕوون و ئاشکرا و دیاری سەرکەوتنە لە ئێستادا. بەڵام دەمەوێت باسی شتێک بکەم پەیوەندیدار بە حکوومەتەوە، بۆیە. داوای لێبوردن ئەکەم بە عەرەبی قسە ئەکەم. بە ڕاشکاوی کێشەی سەرەکیمان ئەوەیە کە ئاڵنگاری سەرەکی کە عێراق وڵاتێکی دەوڵەمەنە پارەی زۆر و زۆرمان هەیە لە هەمان کاتیشدا کەرتی پێشەنگ و کارسازی و کارئافەرینی و پرۆژە بچووکەکان سفرە سفر سفر هیچ ئامراز و ڕێگەچارەیەک نییە بۆ بەهێزکردن و توانا بەخشین و تواناسازی گەنجان لە ڕووی داراییەوە ئەمە ئەو کێشەیە کە ئێمە بەڕاستی بەرەنگاری دەبینەوە. لەوانەیە یەک دەستپێشخەریمان هەبێت کە دەستپێشخەری قەرزی بچووکە لە سەنتەرێکەوە، هەروەها ئەو میکانیزمانەشی، ئەو ڕێوشوێن و ڕێکارانەی کە دەگیرێنە بەر قورسن، چونکە دەستەبەرێکی لە کەرتی گشتی دەوێت، لە کاتێک ئەمە پرۆژەیەکە بۆ دەستپێشخەریەکە بۆ کەرتی تایبەت و ئەمە هۆکارێک بۆ کە نەتوانێت زۆر کارا و کاریگەر بێت. هیوادارم هەندێک لەو یاسا و ڕێسایانە و دەستکاری بکرێت ئاسانکاری زیاتری تێدا بێ. عێراق ئێستا وڵاتێکی دەوڵەمەندە، دامەزراوەی نێودەوڵەتی زۆر هاتوون پشتیوانی کەرتی تایبەت دەکەن و چڕکردنەوەی بایەخ ڕوویداوە بۆ کەرتی تایبەت و پشتیوانیکردنی کەرتی تایبەت، بەڵام بەداخەوە زۆربەی کات ئەم ئاراستەی ئەم پشتیوانیە یا بە خولی ڕاهێنان و هەندێ دەستپێشخەری تواناسازیە، بەڵام جەختکردنەوە لەسەر بواری دارایی نییە، لەسەر ڕەهەندە داراییەکان کە ئەمە یەکێکە لە کێشەکان، چونکە ئەوانەی کە پرۆژەی بچووکیان هەیە ئێستا ئێمە وەکو گەنج، وەکو لە ئامێزگر، وەکو خاوەن پرۆژەکان دەمانەوێت کەسێ سەرکێشیەکەمان لەگەڵدا بگرێتە ئەستۆ، پارەمان پێ بدا، قەرزمان پێ بدا، لە ڕووی داراییەوە پشتیوانمان بێ. پێم وایە ئەمە خاڵی سەرەکی و گرنگە بۆ ئەوەی کەرتی تایبەت کارا بێ و تیایدا لێهاتوویی زۆرتری تیا بێ و چالاکتر بێ، ئەگەر هاتوو دەرفەتی زیاترمان خوڵقان بۆ پڕۆژەکان بۆ ئەوەی یەکەم داراییدانی دەستکەوێت یاخود وەبەرهێنانی تێدا بکرێت، ئەمەش بەڕای من ئەرکی حکومەتە بۆ ئاسانکاری بەخشین لە ڕووی یاسا و ڕێسا و ڕێکارەکانەوە بۆ ئەوەی ئێمە وەکو گەنجان، وەکو وەبەرهێنەران، وەکو دامەزراوەکان وایان لێبێ لە کۆمەک بەخشین بە ڕێکخراوە ناحکومییەکان و ڕاهێنەران بە شێواز و بە میکانیزمی تازە بیر بکەنەوە، پێشکەوتووتر بێ کە چۆن بتوانین وەبەرهێنان بە ڕاستەوخۆ لە پڕۆژەکاندا بکەین و پێم وایە بانکی نێودەوڵەتیش دەستپێشخەرێکی لەو جۆرەی هەیە، پێم وایە ئەڵێ دارایی دارایی پێم وایە ئەمە ئەتوان بڵێم سیستمی ئابووری ئێمە لە نیوەیدا کە لە بواری کارسازی و کارئافەرینیدا بە تایبەتی ئەو گەنجانەی کە لێهاتوویەکی باشیان هەیە زۆربیان دەچن لای کەریمیشەکە ئەمە کێشەیەکی گەورەمان هەیە کە کاتێک کۆمپانیایەک دەبینی هەموو کەسە لێهاتووەکان لە خۆ کۆ دەکەیتەوە دوایی ئێمە دەکەوینە بەردەم کێشەیەک لە بواری داراییدا چونکە ئەگەر ئێمە دارایەکی پێویستمان نەبێ ناتوانین خەڵکی لێهاتوو لێوەشاوەی پێویستیش لە خۆمان کۆ بکەینەوە. سپاس موجاهید، سپاس بۆ بەشداربووانی ئەم پانێڵە. بەڕاستی پێم وایە کورتێنانمان نییە لە دەست پێش کورتێنان هەیە لە دەست پێشخەرەکاندا، بۆیە دەبینین بۆچی گەنجان و لاوانی عێراق بۆچی ئەوەندە بەرهەمدار نین بەراورد بە شوێنانی تر، بۆیە هەندێکتان باستان کرد، هەندێک ڕێوشوێنتان بە دیاریکراوی خستە ڕوو، سوپاس بۆ ئەم کات و دەرفەتە و سەرنج و تێبینی و بایەخدانی ئێوەش. ئەمە دوایین پانێڵە، پانێڵێکی گەورەیە لە جوگرافیای سیاسیدا و یەکسەر دوای ئەو پانێڵەش خوانی نیوەڕۆیە. نایەنەوە، دڵنیاتان دەکەین کە نایەنەوە بۆ ئەم هۆڵە و زۆر لەوە زیاترتان ڕاناگرین. ئەمە دوایین پانێڵمانە لەسەر جوگرافیای سیاسی و جوگرافیای سیاسی عێراق، خۆرهەڵاتی ناوەڕاست و جیهان. هیوادارم میوانانی بەڕێز بێدەنگی بپارێزین. ئەمە گفتوگۆی دانیشتنێکی گفتوگۆ ئامێزە. ئێمە نیو سەعات دواکەوتوین. هەر ئێوە برسیتان نییە، ئێمەش برسیمانە. دوور لەوە خۆتان نەزانن هەموو ڕۆژێ دوو ئەمریکی و دوو ڕووسی و ئەوروپیە بەیەکەوە نابینی، بۆیە دەمانەوێ پلانەکەی خۆمتان پێ بڵێم. ئەگەر کەس ناڕەزایی نەبوو ئەوەیە بە خێرایی گوزەرێک دەکەین، بەڵام دەمەوێ لە ڕێگە بەم بە پرسیاریش لە ئامادەبووانەوە، بۆیە دەمانەوێ پانێڵستەکان بە کورتی بە قسە بکەن. بۆ سەرەتا لە دۆستە ڕووسەکانمان ڤیتالی نۆئەنکن و ڤیتالی لەگەڵ تۆ دەست پێکەم، لەگەڵ ئێلینا. زۆر لە ڕاڤەکاران و شیکەرەوانی سیاسی دەڵێن رووسیا بە ستراتیژی نییە، بە هێواشی ئیشەکانی خۆیکە. ئایا ستراتیژیەتێکی رووسیامان هەیە بۆ خۆرهەڵاتی ناوەڕاست؟ بەڵێ، ستراتیژی هەیە لە خۆرهەڵاتی ناوەڕاستدا، بەڵام ئەگەر تۆ تەماشای ستراتیژە ڕاستەقینەکە بکەین دەبینین یاریزان و بکەرە ناوخۆیە ناوچەیەکان خۆیان ئەم بابەتە ڕای دەکەن و بەڵام ئێمە پێشبینی وەرچەرخان و گۆڕانکاری دەکەین لە ناوچەکەدا. دەبێ کاردانەوەیەک هەبێ بۆ هەندێ بابەتی چاوەڕواننەکراو، بۆ نمونە بەهاری عەرەبی. ئەو کاتە پێشبینی کراو نەبوو، بۆیە دەبێت کاردانەوەمان هەبێ بۆ زۆر شت کە ڕوودەدەن. پێشتر ستراتیژی هەبووە، ستراتیژیەتی خۆرهەڵاتی ناوەڕاستمان هەیە لە ڕووسیا. ئێمە دەبینین کە سیاساتێکی چالاک و کاریگەر هەیە لە خۆرهەڵاتی ناوەڕاست پشت بە بەرژەوەندیە سەرەکیەکانی ئابووری و لە بواری نەوت و لە بواری دژە تێرۆر و لە خاڵەکانی تریشدا ئەمانە زانراون. بەڵێ ئەمان لەم بوارانەدا ستراتیژمان هەیە. ئێمە ستراتیژەکەی خۆمان لەسەر پرەنسیپ و بنەما و بەرژەوەندیەکانی خۆمان لەگەڵ بەهاکانمان بنیات دەنێین بە ڕەچاوکردنی ڕەتکردنەوەی هەر جۆرە گۆڕانکارییەکی ناڕاست و دروستی ڕژێمەکان و ڕێزگرتن لە سەروەری وڵاتان و دەستوەرنەدان لە کاروباری ناوخۆی وڵاتان و تا کۆتایی. کەواتە ئێمە ستراتیژیەتێکی ڕووسیمان هەیە، بەڵام ئەمانەی وانە کە ئێمە وەڵامدانەوەمان نەبێ بۆ ئەو شتانەی کە کتوپڕ و پێشبینی نەکراون. و خاتوو ئێلینا، دەتوانی شتێک زیاد بکەی؟ ستراتیژی ڕووسیا چۆن دەبێ لە بواری وەڵامدانەوە بۆ بەتایبەتی لەگەڵ یاریزانەکان و بکەرەکانی تر؟ من ئێستا بە عەرەبی قسە دەکەم. سوپاس. ئەو بە عەرەبی قساکەم بۆ وەڵامدانەوەی ئەم پرسیارە گرنگە. من دەمەوێت پێتان بڵێم کە سەرنج و تێبینیم کردووە کە کاتێ لە ئازارە یەم بۆ سلێمانی شتێکی ئەمە نهێنێکی تایە. ئایا لەبەرەوەی کە بەهار دێت و ئەمەش دەمانهێنێتەوە بۆ ستراتیژی ڕووسیا لە ناوچەکە، چونکە هاوسەنگی و میان ڕەوی زۆر زۆر پەیڕەو دەبێ بەسەر سیاسەتی نێودەوڵەتی ڕووسیادا. بەم بۆنەیەشەوە دەمەوێت پیرۆزباییتان لێ بکەم بە جەژنی یادی ڕاپەڕین، پیرۆزتان بێ و هەروەها دەمەوێ پیرۆزبایی لە خانمان لە ڕەگەزی نەرمۆڵەی ئامادەبوو بکەم بە بۆنەی 8ی مارس و جەژنی ژنانەوە. سەبارەت بە ستراتیژ دۆڤ، من لە هەفتەیەک لەمەوبەر پرسیارێکم لە بەرپرسێکی فەلەستینی کرد، پێم وت ئایا ستراتیژت هەیە بۆ بەڕەچاوکردنی ئەم وەرچەرخان و هەڵبەز و دابەزەی کە لە سەرۆکایەتی ترامپا بینما؟ ئەوتی مەحاڵە. خەڵک ستراتیژیەت لەم قۆناغ و سەردەمەدا دابڕێژێت، چونکە ئەمە سەردەمی سەرسوڕمانە surprise ەکانە، سەردەمی شتە کتوپڕ و چاوەڕوان نەکراوەکانە، هەروەکو تۆ باست کرد. من ئەم ستراتیژە بە ناوم ناوە ستراتیژی چاوەڕوانی یاخود تاکتیکی چاوەڕوانی. خۆتان ئەزانن مەلای مەشهورە چیرۆکێکی هەیە، جارێکیان دزی لێکرابوو، دەستی کرد بە هاوار و هات و هاوار و چی ڕوویا و هەموو تاڵانیان کردم، دزەکان لە کوێن؟ لە جیاتی ئەوەی سەرنج با بە دوای دزەکانە بڕوا، چوو بۆ گۆڕستان، پێیان و مەلای مەجبورە تۆ بۆچی ڕۆشتی بۆ گۆڕستان لە جیاتی بە دوای دزەکانەوە بڕۆی چووی بۆ گۆڕستان؟ وتی دەبێ ئێمە چاوەڕێ بکەین، چونکە لە کۆتایدا هەموویان هەر دێن بۆ گۆڕستان. کەوا ستراتیژی رووسیا بەم چەشنە نییە. لە ڕاستیدا رووسیا تێدەگا لەوەی کە دەرف کاتەکان کەمن و ستراتیژ و تەکتیکی رووسیا ئەوەیە کە ڕێگە نەدەین بە خراپبوونی بارودۆخی ناوچەکە بەم چەشنە. سووریا دەیەوێت هاوسەنگی ئاڵۆز بنیات بنێ لە خۆرهەڵاتی ناوەڕاست و رووسیاش سەرکەوتوو بوو لەم بوارەدا. رووسیا سەلماندی، خۆی سەلماند لەسەر باڵانس و پێگەی نێودەوڵەتی. هەروەها رووسیا هەواداری جیهانێکی فرە جەمسەرە. رووسیا گەڕایەوە بۆ خۆرهەڵاتی ناوەڕاست و دەشمێنێتەوە لەم ناوچەیەدا. ئەمە ستراتیژی رووسیایە. یەک شت دەربارەی ستراتیژی رووسیا ئەوەیە کە ئێوە نوکتەی خۆشیشەکەن. ئێلینا، با پرسیارێ بکەم دۆستە ئێرانیەکەمان، جەنابی سەفیر، ئێوە ستراتیژی، ناڵێم هی خودی خۆت، بەڵام ئێران، ستراتیژی ئێران لە خۆرهەڵاتی ناوەڕاست چییە؟ با ئەمەش زۆر بە ڕوونتر بیڵێم. ئەگەر بگەڕێینەوە بۆ چەند ساڵێ لەمەو بەر، شا عەبدوڵڵا وتی ئێوە دەتانەوێ مانگێکی شیعی یان کەوانێکی شیعی دروست بکەن لە چەشنی هیلالی یەکشەوە. با منیش بە عەرەبی قسە بکەم. سوپاستان دەکەم. سپاستان دەکەم بۆ ئەم پرسیارە. بێگومان بۆ هەموو وڵاتێ ستراتیژی تایبەت بە خۆی هەیە و ئێرانیش ستراتیژێکی ڕوون و بەرچاو ڕوون و ئاشکرای هەیە بۆ ئەم ناوچەیە، ئەم ناوچە هەستەوەرە کە ناومان ناوە خۆرهەڵاتی ناوەڕاست یاخود ئاسیای ناوەڕ. ئەم ستراتیژەی ئێران بنیات نراوە لەسەر چەند هێڵێکی گشتی و سیاسەتی ئاشکرا. بە کورتی من دەمەوێت ئاماژە بکەم بۆ ژمارەیەک لەو سیاسەتە بەرچاو ڕوونیانە یاخود ڕوونکارانە. هیوادارم عەرەبیەکەم باش بێ. عەرەبیەکەم باشە؟ تێگەن؟ من ئەم دابەشکاریەک دەکەم بۆ ئەم سیاسەتانە بۆ دوو تا باخم بڵین بۆ دوو بەش. بەشێک لەم سیاسەتانە سیاسەتی ڕێگریکارن، خۆپارێزین، هەندێکیشیان ئەرێنین. سیاسەتە هێڵە گشتیەکانی سیاسەتە خۆپاریزیەکانمان، یەکەم بابەتی ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا و ئامادەبوونی لە ناوچەکانی خۆرهەڵاتی ناوەڕاست. ئێمە متمانە بە ڕۆڵی ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا ناکەین لە ناوچەی خۆرهەڵاتی ناوەڕاست. هەروەها ئەم بێ متمانەیە، ئەم بەدگومانییە دەگەڕێتەوە بۆ ببورن، ئێمە سوود دەبینین لەم بەدگومانییە لە هەموو بە بابەتەکانی ترمان و سیاسەتەکانی ترمان، تەنانەت لە کێشە ئەتۆمییەکەشماندا. ئێمە چووینە دانوستان و گفتوگۆوە لەگەڵ ئەمریکییەکان لەسەر ئەوەی کە متمانەیان پێ ناکرێت، لەسەر بنەمای بێمتمانەیی بە ئەمریکا، ئەمە هێڵێکی ڕوون و ئاشکرا و دیارە. سیاسەتەکەی تر بریتییە لە سیاساتی خۆ بەرگریکاری ئێرانی. سیاسەتی بەرگریکاری ئێرانی بەرپەرچدەرەوەیە نەوەکو دژی هیچ لە دراوسێکانمان بێت. ئێمە پێمان وایە و بڕوامان وایە کە ئاڵنگاری و هەڕەشەکان و مەترسیەکانی دەرەکی دژی ئێران لە دەرەوەی ئەم ناوچەیەوە دێن. سێهەم سیاسەت ئەوەیە کە ئێران پەیڕەوی سیاسەتی دوورخستنەوەی ئەوانی تر ناگرێتە بەر. ئێمە باوەڕمان بە هاوکاری و هەماهەنگی ناوچەیی و هەرێمایەتی هەیە لە هەموو وڵا لەگەڵ هەموو وڵاتانی ئامادەبوو کە لە خۆرئاوای ئاسیا و خۆرهەڵاتی ناوەڕاستدا هەن، بەتایبەتی ئەو وڵاتانەی لە باشووری ئێرانن، وڵاتە عەرەبەکان لە ناوچەی کەنداوی فارس. چوارەم سیاسەت ئەوەیە سیاسەتی نوێنەرایەتی کردنی مەزهەبگەرایی ناکەین، هەرچەنە تۆمەتباری تۆمەت و سکاڵا و قسە و قسەڵۆکی زۆر هەیە. ئێوە دەزانن ئێمە شیعەین، شیعە لە ناوچەکەدا کەمینەیە، هەموو ململانێ و ناکۆکیەکی تایەفەگەریش لە دژی بەرژەوەندیەکانی کەمینەیە، بۆیە ئێمە بە هیچ جۆرێ هەنگاو بەرەو سیاسەتی تایەفەگەری و مەزهەبگەرایی نانێین و پێشمان وایە دژی بەرژەوەندیەکانی نیشتیمانی ئێرانە. ئێران حەزی لە یاری براوە و دۆڕاوە نییە، لە هەر هاریکاری و هاوکاری و هەماهەنگییەک لەگەڵ هەر لایەنێکی تردا، ئێمە بڕوامان بە یاری بردنەوە بردنەوە هەیە، واتە هەمووان براوە بن، تەنانەت لە دیالۆگ و گفتوگۆکەشمان لە کێشەی ئەتۆمیدا ئێمە باوەڕمان هەبوو، بڕوایەکی هەمووان براوەمان پەیڕەو کردبوو کە هەمووان براوە بین. لە بواری ئەرێنیەکان ئێمە سیاسەتی بەرپەرچدانەوەی خۆبەخۆ پەیڕەو دەکەین و پشتیوانی دەکەین. ئێمە پێمان وایە وڵاتان پێویستە سیاسەتی ئاسایش و ئەمنیەتی تایبەت بە بەرپەرچدانەوەی خۆبەخۆی خۆیان بگرنەبەر لە بواری ئاسایش و ئەمنیەتا کە نەبێتە هۆی بەهێز بەڵکو ببێتە بۆ دژی هەر سیاسەتێکین ببێتە هۆی پاشاگەردانی و لەرزۆکی و نالەباری زەمینە و ئاسایش. ئێمە وەکو ئێران باوەڕمان بە دیالۆگ و ڕێگەچارەی دیموکراتی و دیالۆگ و دیپلۆماسی هەیە، ئەوەی کە پێوترێن سێ دییەکە. ئێمە پەیڕەوی ئەم سێ هێڵە دەکەین و سێ هێڵی زۆر ڕوون و ئاشکران، پێمان وایە دیموکراسی گرنگە، دیالۆگ ڕێگەچارە و ڕێبازی باشە بۆ گەیشتن بە چارەسەر و دیپلۆماسیەتیش ڕێگەچارەی باشە بۆ گەیشتن بە ئامانج. بە کورتی و بە پوختی پشتیوانی سەروەری نیشتیمانی وڵاتان و یەکپارچەیی خاکەکانیان دەکەین، سەقامگیری سەروەری نیشتیمانی لەگەڵ یەکپارچەیی خاک و پێشنیازیش پێشنیازی جەمسەرێکی تر دەکەین، پێشنیازی سیستمێکی هەرێمایەتی ئاسایش و ئەمنی هاوبەش دەکەین. ئێمە گۆشەنیگا و دیدگایەکی ڕوونمان هەیە لەسەر زاری وەزیری دەرەوەمان دکتۆر جەواد زەریفی کە پێشنیازی کرد سیستمێکی ئاسایش و ئەمنیەتی هاوبەش لە هەرێمەکە و ناوچەکە و ناوچەی کەنداوی فارسدا ئامادەین و گۆشەنیگا و ڕوانینێکی ڕوون و ئاشکرامان هەیە و داوا لە وڵاتان دەکەین بگەنە ئەنجامێکی ئەرێنی و بەدواداچوون بۆ ئەم بابەتە کە هەمووان تیایدا سوودمەند بن. یا ئێران یاریزانێکی و بکەرێکی لەوانەیە تۆ ڕووی ڕاستەقینەی ئێران لە بواری پەیوەندیەکانی نێوان ئێران و سوڵتاننشینی عوممان بیبین. ڕووی ڕاستەقینەی ئێران دەبینن کاتێ ئێمە پشتیوانیمان لە گەلی کوەیت کرد کاتێک کە سەدام هێرشی کردە سەر کوەیت و ئەوان ئاوارە بوون و ئێمە دەروازەکانمان لە بەردەم خەڵکی کوەیتدا کردەوە. ئەمە ڕووی ڕاستەقینەی کۆماری ئیسلامی ئێرانە و دەیبینن کاتێ ئێمە پشتیوانیمان لە گەلی عێراق کرد بۆ بەرپەرچدانەوەی خراپترین نموونەی تێرۆر و توندڕەوی کە داعش بوو لەگەڵ جەبهەی نوسرە، ئەمانە کە لەم ناوچەیەدا هێرش هێرشیان هێنابوو، لەشکرکێشیان کردبوو، ئێمە یەکەم. حکومەت بووین کە گەیشتینە پشتیوانی گەلی عێراق و گەلی کورد بۆ بەرەنگاربوونەوەی تێرۆری داعش. ئەمە هێڵە گشتیەکانی سیاسەتی ئێرانن بە واتای ئەوەی کە ئێران بێگومان گێڕانەوەکان و چیرۆک گێڕانەوەکان جیاوازن. ئێوە دەتوانن لە میدیاکانەوە زۆر شت ببیستن دەربارەی ئێران، بەڵام ئەمە سیاسەتە ڕاستەقین و ڕوونکار و بەرچاوەکانی ئێرانن. زۆر سوپاس. من پێم وایە ئەمریکاش ئەوەندە متمانە بە ئێواکە کە ئێوە متمانە بە ئەمریکا ئەکەن. با ئێستا بچم بۆ تەمارەکە لە خۆتان بۆ من کۆماری خوازم و ئەویش دیموکرات خوازە، هیچ پێویست ناکا بەرەیەکی یەکگرتوومان هەبێ لێرە، بەڵام لەوانەشە تەمارە ستراتیژی ئێمە چۆنە؟ ڕاستە ئەو کۆماریەوە من دیموکراتم، بەڵام من زۆربەی کات پێم وایە ئێمە زیاتر کۆک و هاودەنگین وەک لەوەی ناکۆک و ناتەبابین لە خۆرهەڵاتی ناوەڕاست. سەرەتا سوپاس بۆ ئەم کۆنفرانسە جوانە و هیوادارم. بڕوام وایە کە لە زۆرینەی بۆنەکاندا. لەو ئامانجە سەرەکیانەی کە هەوڵی داوە ویلایەتە گرتوەکانی ئەمریکا بوونی هەبێت لە خۆرەڵاتی ناوەڕاست و لە ناوچەکە ئەوەیە کە ئازادی تەواو هەبێت، دیموکراسی تەواو هەبێت، بازاڕێکی بازرگانی جیهان گەورە دروست بکات. بەڵام ئەوەیە ئەوەی کە گۆڕاوە ناوەڕۆکی بابەتەکانەکە لە دوو ڕۆژی ڕابردوودەدا نەمتوانی ژمارەێکی زۆر وشەی نادڵنیاییم 20 لە هەرێمەکە و لە ناو وتوێژەکان و لە ناو سیاستمەدارەکاندا و هەروەها لە ناو سیاستمەدارێنی عێراقدا و ئەوەی کە باس بیستمان ئەوە بکە لە هەموو گۆشەکانی ئەم وڵاتەوە نامتمانەیە هەیە، نادڵنیایی هەیە. ئەوەی کە زۆر گرنگە بۆ هاوپەیمانانی ئەمریکا ئەوەیە کە هەموو پێکەوە بە بەردەوامی بەردەوامە لە چاودێکردنی هاوکاریکردنی لە ئارامکردنەوەی هەموو ئەو سنوورانە لە خۆرەڵاتی ناوەڕاستدا لە ناو دەچن و هەروەکو بینیشمانە پێشتر زۆرینەی هەرێمەکان و زۆرینەی سنوورەکان لە هەوڵی ئەوەدا بوون کە بتوانن دەسەڵاتی خوان و کاریگەری خوان لەسەر ناوچەکانی تر بدروست بکەن و بتوانن کە بتوانن ژینگەی بۆ خوان دروستکن هەموو لە بەرژەوەندی خۆیان دەبێت. هەمویان هەوڵی ئەوان داوە کە هێزی ئەمنی و هێزی ئاسایش لە هەندێک دۆخدا نەهێڵن و لە ڕابردووشدا ئەوانە هەبووە، ئەویش لەبەر ئەوەی کە هێڵێکی ڕاستڕە و بۆ خستنی هەموو لایەک نەبووە. لەبەر ئەوە کە یەکێک لە ئامانجە سەرەکیەکانی ئەمە بووە ئەوەیە کە ئێمە بە گشتی سێری هەموو ناوچەکە دەکەین، ئەویش لەبەرەوەی کە ململانەی ناوخۆی تێدایە، ناوچەیەک کە زۆرینەی حکومەتەکان لە ناوخۆی وڵاتەکاندا دەیانەوێت حەزەکانی خۆیان ئەو حەزەکانی خۆیان و بتوانن حەزەکانی خۆیان نەهێڵن، حەزەکانی خۆیان بەسەر خەڵکدا زاڵ بکەن و بتوانن هەوڵی گەنجان نەهێڵن. لەبەر ئەوە ئەمریکا بە شێوەیەکی باش ڕوانیوێتە ئەم ناسەقامگیریە بۆ ئەوەی توانێتی لەگەڵ هاوپەیمانەکانێت بتوانێت ئەم بابەتانە تاوتوێ بکات و بتوانێت باز لەو هۆکارانە بکات کە دەبنە هۆی دروستبوونی ناسەقامگیری. ئەوەی کە زۆر زۆر گرنگ بۆ تیشکی خستۆتە سەری ئەوە بووە کە چۆن ئەو ململانەیە کە لە دوو ڕۆژی ڕابردوودا باسمان کردو ئەو کێشانەی کە لە دوو ڕابردوودا باسمان کردو بتوانین زیاتر بهێنیتە کایەوە. بەدڵنیایەوە دەزانین کە هۆکاری جیاواز هەیە بۆ ئەوەی کە ببنە مای دابەشبوونی، ببنە مای تێکچوونی سەقامگیری لە ناوچەکەدا، بەڵام ئەمریکا هەوڵی لەوە داوە کە قۆناغ بە قۆناغ لەگەڵ هاوکارەکانیا بڕوانێتە ئەو هۆکارانە. ئەوە ئامانجی ڕئیسی، ئامانجی سەرەکی ئێمە ئەوەیە کە بتوانین چەند وتوێژێکی تایبەتمان هەبێت، بتوانین لەگەڵ هاوپەیمانەکان لە ناوچەکەدا وتوێژمان هەبێت و پێویستە دەبێت بە شێوەیەکی جیاواز بڕوانین ئەو سەرچاوانەی کە دەبنە مایەی دروستبوونی سەلامەتی و ئەمنی لە ناوچەکەدا. لەبەر ئەو هۆکارە من دەڵم کە من زۆر دڵخۆش بووم کە لە پانەڵی ڕابردوودا باس لەو چارەسەرانە کە کراوە کە لەلایەن هەندێک کەسەوە هەوڵی ئەوان داوە کە بتوانن بەکاری بێنن لەو باس لەو هۆکارانە بکەن کە دەبنە چارەسەرکردنی کێشەی سەقامگیری و هەروەها بەرەپێدانی خوێندن و هەروەها باشکردنی بازرگانی، ئەمانە کە بەشێکیان لە کۆمەڵگەی مەدەنی و بەشێکیان لە ناو حکومەتەکان و بەشێکیان لە ناو ڕێکخراوە ناحکومیەکانەوە و لە سەکتەرە تایبەتەکانەوە هاتوون، کە ئەمەش پێمان دەڵێت کە تەنها حکومەت بەرپرسیار نییە لەسەرەوە، بەڵکو لایەنەکانی تریش بەرپرسیارن لەسەر باشکردنی ئەم دۆخانە. هەر لەبەرەوەش بکە ئێمە هەمیشە چوونەتە ناو وڵاتانی تری جیهانەوە یان هەوڵی دروستکردنی پەیوەندیەکانمان لەگەڵ وڵاتانی تری جیهاندا ئەوە بوو کە بتوانین بیردۆزی ئەوە بەکاربێنین کە چی فێربوون لە وانەکانی ترەوە تاوەکو بەکاریان بێنین. تۆ لەگەڵ ئەمریکا و لەگەڵ think tank ی ئەمریکا و لەگەڵ چەند لایەنێک تری لوبنانیشدا پێشتر ئەزمموی ئەوە هەبووە، ئایا لە هەموو ئەوتانەی کە بیستوتە، بڕای تۆ تێڕوانینی یەکێتی ئەوروپا ویان تێڕوانینی تۆ ویان تێڕوانین لەسەر ئاستی ناوخۆ چۆن یەک دەگرێتەوە و بەڵام بە شێوەیەکی تر و چۆن باز لە سووریا و لوبناان و عێراق بەشێک لەو کاریگەریانە کە دەتوانین بڵێن لە ئەوروپاوە پێدەچێت دروست بووبێتەوە، هەروەک لە سایکس پیکۆ، لە ڕێکوتنامی سایکس پیکۆ لە پێشووترەوە ئەم گۆڕانکاریانە هاتوون، ئامانجی ئەوروپا چییە بۆ ئەم دۆخانی ئێستا؟ زۆر سپاس بۆ ڕێکخستنی ئەم پانەڵە، بۆ زۆر سپاس بۆ زانکۆی ئەمریکی. ئێمە زۆر دڵخۆشین کە هەموو ساڵە بتوانین لێرە ئامادە بین و بتوانین تێڕوانینی خۆمان بە بیروڕای خۆمان لەبارەی هەرێمەکەەوە دەرببڕین. هەروەک دەبینین کە لێرەوە زیاتر دەتوانین هەرێمەکە ببینن و گۆڕانکاری و جیاوازەکان ببینین. وەڵامەکەی تۆ بەڕاستە خۆی ئەگەر بدەم، دەتوانم داوای لێبوردنەکەم کە من دەڵێم دەمەوێت باس با من با جگە لەوەی کە جگە لە هەندێک حاڵەتی تایبەتی، دەمەوێت نزیکەی سەدە و نیوێکە کە بالمناسبە کە بەشێکم کە دەڵم دەگەڕێتەوە بۆ لوبناان. من تەنها بۆ تێگەشتنی خۆ کە من بڵم بە شێوەی جیاواز کاریگەری پەیوەندیم بە لوبنانەوە هەبوو. زۆر بە خێرایی با باز لە 2 ساڵی ڕابردوو بکەم لەبارەی ئەو هاوکاریانەی کە ئەوەی کە بینیمان لەلایەن ئەمریکاوە، ئەوەش کە بینرا لە ئەوروپا لە ساڵی 2013دا. ئێمە دەرفەتێکی باشمان هەبوو، هەرچەندە لە هاوڕێکانمان و هاوڕێ ئێرانەکەمان ڕازی نەبوو، بەڵام ئێمە دەرفەتێکی باشمان هەبوو بۆ چارەسەرکردنی بەشێک لە قەیرانەکان و دواتریش بەشێکی تریان ئەو کاتە لە ساڵی 2013دا لەلایەن قەرارەکانی بەڕێز ئۆباماوە توانیمان پێکەوە کار بکەین و دەرفەتێکی باشمانە، بەڵام دواتر بەڕێز ترامپ لە دوای ئەوە تۆزە گۆڕانکاریەکان جیاواز بوون و هەندێک لە هاوپەیمانی ئەتلانتا کە هاوکار بوون پێکەوە، هەندێکیان هاوکار بوون لەگەڵمان، هەندێکیان پێناچێت و هەبوو بێت. بە دڵنیاییەوە کە وتوێژی زۆر باش و زۆر گەورە بەردەوام بووە لە ئەوروپادا، بەڵام پێدەچێت بەڵام بەهۆی هەندێک کاریگەری دەسەڵاتی رووسیاوە لە ناوچەکەدا وەهامان کرد ئێمە بتوانین وتوێژیش لەگەڵ رووسیا دابکەن، تەنها بۆی چارەسەری کێشەکانی سووریا و کێشەکانی تر بکەین. بەڵام لە هەمان کاتدا ئەوەی کە ئێمە چارەسەری دەبین و لەلایەن مۆسکۆوە ئەوەیە کە فەرامۆشکردنە، بەڵام لەبەر ئەوەی کە وەکو لایەنێکی فەرامۆشکراو ئێمە دەیبینی و کاریگەری نەبووە لەسەر ئەو کاریگەری لەسەر ئەو پەیوەندیانەی کە رووسیا هەیبوو لەگەڵ سووریا و هەروەک بینیمان کە رووسیا دەسەڵاتی هەبووە لە ڕفاندنی هەندێک لە وەبردننی هەندێک لە فایلە نهێنەکان. ئەمانە ئەمە کە وای لە وای لە ئەوروپا کرد کە ڕۆڵی نەبێت و کاریگەری تیادا نەبێت. بەڵام لە هەمان کاتیشدا کە دەبینن دێتە سەر ئاستی باسکردنی گشتی ئەوروپا بەو شێوەیە نابینن کە ڕۆڵی هەبوو بێ. لە دوای شۆڕشی عەرەبیشەوە یەکێتی ئەوروپا تەنها بەو شێوەیە نەبووە کە بینراوە، بەڵکو دەتوانم بڵێم دەرگایەک بووە بۆ چارەسەکردنی هەموو کێشەکان. ئەمە کێشەی مرۆڤاتیمان و کێشەی هاو کۆچکردنمان هەبووە لە ناوخۆی وڵاتی خۆمدا، هەروەک لە فەڕەنسا، لە ناو فەڕەنسادا ملیۆنەها خەڵک مسلمان هەیە، بەشێکیان عەربی، بەشێکی مسلمانی ترن. ئەمانە کێشێکی تری ناوخۆی وڵاتی ئەوروپا. ئەم پرسیارانە، ئەم لایەنانە گرنگیان پێدراوە و پارێزراون، بەشێکیان لە ناو ئەوروپادا تاکو تاوتویان لەسەر بکرێت. لەسەر تێڕوانینی ئەوروپاوە ئەمانە هەموو باسکران، بە تایبەتی پەیوەندیدار بە رووسیاوە. و لە تراژیدیای ئەوروپاوە بڕوانە، ئەوروپا و یەکێتی ئەوروپا ناتوانێت سیاستێکی پارێزگاری، سیاستێکی دیپلۆماتی نەبووە بەها بۆ شێوەیە بۆ ناتۆتە پێشەوە کە بتوانێت. ئەمە فەڕەنسا و ئیتالیا کە تاکو ئێستاش دەتوانن، ئەگەر تێبینیتان کردبێت کە تاکو ئێستاش پەیوەندیە سیاسەکانیان لە نێواندا نەما بەهۆی چەند هۆکارێکی ترەوە. ئەمانە هەموو مەدانێکی نوێترە کە هاتۆتە ناو ئەوروپاوە و لە هەمان کاتە کێشە ناوخۆیەکانی ئەوروپاشمان، ئەگەر بە تایبەتی فەڕەنسا، ئەگەر من باسێکم لە بەری خۆم باشتر زانیاریم لەسەر فەڕەنسا هەیە کە گۆڕان لەم ماوەی پێشودا گۆڕانکاری، داواکاری بۆ گۆڕانکاری ئابووری، گۆڕانکاری کۆمەڵایەتی هاتە پێشەوە. هەروەها دیسانەوە کێشەکانی جەزائیر و کێشەکانی تر کە پەیوەندیان بە فەڕەنساوە هەموو دەتوان نەک تەنها لە ناوخۆ لە دەرەوە، بەڵکو لە ناوخۆی ئەوروپادا ئەگەر بێت و گرنگی پێ بدەی، گرنگی بدە و بیبینی، کێشەی گەورە بوون. لەسەر و هەموو ئەمانەشەوە ئێمە هێشتا سەرزەنشتی ئەوروپا دەکەین بۆ هەندێک حاڵەت کە ڕویان داوە، بەڵام لەتوانین لە ئێستادا بڵێن کە ڕۆڵێکی باشێ بوو. تۆ وا لێکردم کە پرسیاری داهاتوو بکەم، ئەویش لەبەر ئەوەی ئێمە ئەمان ئێمە دەمانتوانی کە گۆڕانکارێکی زیاتر بێنێنە پێشەوە لەسەر ئاستی کۆچبەران، ئەگەر یەکێکی لە فیلەکان لە ناوچەکەدا کە ئێژی ئیسرائیلە کاری بکردیان، ڕۆڵی هەبووە. هەروەکو بیسمان لە جۆ، من دەتوانم بڵێم ببەستمەوە بە چینیەکان، دەتوانم بڵێم کاریگەری زۆر زۆر باشیان وەک هەروەکو ئێستا من هیچ چینێک نابینم لێرە. لە تێڕواڕێنینی رووسیاوە کە ئەوە هاوڕێن لەگەڵ سووریا و لەناو سووریادا هاوڕێی ئێرانن، چۆن دەتوانن باس لە پەیوەندەکانی نێوان ئەو وڵاتە بکەن؟ دەمێت پرسیارێکی ئاسانتر بکەم. هەردووکتان پێویستان منیش بە عەرەبی قسە دەکەم. ئێمە دەتوانین وای دابنین کە ئەم پرەنسیپی مامەڵەکردن لەگەڵ هەموو بکەرەکانی خۆرهەڵاتی ناوەڕاست تەنیا بەشێک نییە لە ستراتیژەکە، بەڵکو تەکتیکە. بەڵام گرنگ ئەوەیە کە سووریا، رووسیا ئێستا لەگەڵ وڵاتە ناکۆکەکان مامەڵە دەکات. بۆ نمونە لاڤرۆڤ لەم ڕۆژانەی دواییدا سەردانی قەتەری کرد، جا بۆ سعودی و هیچ شتێک ڕووی نەدا، لە کاتێکا سعودیا لەوانەیە دڵخۆش نەبێ بەوەی کە لاڤرۆڤ یەکەم جار چوو بۆ قەتەر، اینجا بۆ عەربستانی سعودی، ئیمارات، بۆ هەمان شتیش بۆ ئیسرائیل و بۆ ئێران، بۆ بکەرەکانی تریش. رووسیا توانیوێتی پەیوەندیکی باش بنیات بنێ لەگەڵ توان بڵێم زۆربەی وڵاتان. ئەمە لە لایەک، لە لایەکی تریش من. بەراوردێکم کرد لە نێوان کێشەکانی ڕووسیا و وڵاتانی تر بۆ وەکو جۆ وتی بۆ نمونە بوونی 10% خەڵکی فەڕەنسا کە مسلمانن، ئێمەش نزیکەی 10% دانیشتوانی ڕووسیاش مسلمان، بەڵام ئەم بەشێکی جیانەکراون لە کۆمەڵی ڕووسیا. ئێمە بە کێشەی دانانێن، بەڵکو ئێمە شانازی بەوە دەکەین کە ئێمە بەشێکین لە کۆمەڵی ئەوروپی و کۆمەڵی خۆرهەڵاتیش و ئەزمونێکی سەرکەوتوومان هەیە لە نێوان پێکەوە ژیانی ئاینیەکان کە ئەزمونێکی مێژوویە. ئەوەی کە ڕەنگە ئێمە لەگەڵ عێراقدا یەک بخات و لەگەڵ عێراقا یەکی بگرینەوە، ئەم جیاوازی و هەمەڕەنگی و هەمە چەشنیە ئاینی و جیاوازی و لەوانەیە سوودی لێ ببینین لە پەیوەندەکانمان لەگەڵ عێراق لەم بوارەدا. بابەتی کۆتایی کە دەمەوێ ئاماژەی پێ بکەم و قسەی لەسەر بکەم بریتییە لە کێشەی خاڵە هاوبەشەکان ئەو یاخود مەترسی هاوبەشەکان، هەڕەشە هاوبەشەکان بۆ هەموو ئەمانەی کە هەڕەشەی تێرۆر بۆ ئەم هەوانەی کە لێرە دانیشتوین. هێشتا تێرۆر بەهێزە. بۆ نمونە کێشەی ئێدلب بۆ رووسیا لە هەر لە پێشترین کێشەیە، چونکە مۆڵگەیەکی هەزاران تێرۆریست جیهادی کە ڕەگەزی ڕووسیاییشیان تێدایە. پشوو درێژی رووسیا زۆرە. من لەگەڵ ئێلینا کۆک نیم کاڵێ لە گۆڕستان چاوەڕوانی دەکەین، نە لە گۆڕستان چاوەڕێ دەکەین، نە لە ڕۆژی ژنانی ژاد چاوەڕێ دەکەین. ئێمە خێرا بڕیاری خۆمان دەدەین. سەرۆکی رووسیا بڕیار بە خێرایی دەدات و هەندێکیش جاریش بە کتوپڕ و لە ناکاوە، بۆ نمونە بەکارهێنانی هێزە ئاسمانیەکانی رووسیا لە سووریا، چونکە پێویست بوو ئەو کارەمان کرد. بۆیە من دەڵێم رووسیا پشوو درێژە و ئارامی زۆرە، بەڵام ناکرێ هەتا سەر بێ. بۆ بدە لە ئیدلب گۆڕانکاریەکان ترسناکەن لە پەیوەندیمانە بێت لە نێوان ئاستی سەربازی رووسیا و تورکیا و پێم وایە پێشبینی گۆڕانکاری گەورە دەکەین. سوپاسی دەکەم کە باسی ئیدلبت هێنایە پێشەوە. من نەمویست لە بایەخی سەرۆکەکەی تۆ کەم کەمە، بەس پێم وایە سەرۆکەکەی من شتی کتوپڕ و ناکاوی زۆرتری هەیە و ناش بێ. من ڕۆژی ژنان تەنیا بۆ رووسیا نییە. من گوڵم نردووە بۆ هاوسەرەکەم ئێلینا. ڕاستەوخۆ وەڵام بەرەوە، چۆن رووسەکان ئیسرائیل و ئێرانیەکان بە دوور دەگرێت لەوەی ئەم ناوچەیە وێران بکەن؟ خۆ دەزانی من ڕاستەوخۆ وەڵامە دەمەوە، بەڵام سەرەتا لە دوورەوە دەست پێەکەم، بەڵام دوایی دەکەینە ئەنجام. یەکەم، بۆ ڕاستکردنەوەی لەوانەیە بەدحاڵی بوونی ڕووی دابێ، من وتم هەندێ لە هەندێک کەس ستراتیژی چاوەڕوانیان هەیە. ئێمە ستراتیژی رووسیا چالاکە ئێستا و بەکردارەکیش ئێمە لەم بوارەدا ناکۆکیمان نییە لەگەڵ بەڕێز دکتۆر ڤیتالی کە هەمان هەڵوێست و پێگەمان هەیە. بەڵام ببوورە جۆزێف، من تەبانیم لەوەدا لەگەڵ تۆدا کە خۆت زایمە دەمێک کە یەکتر دەناسین و زۆربەی کاتیش ناتەباییمان زۆرە لە کاتێکا دۆستیشین. چۆن رووسیا ڕۆڵی ئەوروپای فەرامۆش کردووە؟ دایمە رووسیا بە ئەوروپیەکان دەڵێ وەرن با هاریکاری بکەین. بۆ نمونە لە سووریا لوتکەی ئەستەنبوڵ کە لە ماوەی ڕابردوودا لوتکەیەکی تاکوتەرا بۆ ئێمە دەمانەوێت دووبارەی کەینەوە، بەڵام ئێوە جۆش و خرۆشتان نییە. بۆچی جۆش و خرۆشتان نییە نازانم. تەنیا فەرەنسا و ئەڵمانیا. ئێمە شانازی دەکەین لەگەڵ فەرەنسا و ئەڵمانیا هاریکاری بکەین، چونکە وڵاتی ئەوروپی گەورە و گرانن. ئێمە پێشنیازمان کردووە لەگەڵ ئەوروپا، لەگەڵ ئەمریکا لەسەر مەسلەی پەنابەران هاریکاری بکەن، بەڵام ترامپی مەزن لەگەڵ پۆتن ڕێکەوت لە هێلسنکی. لە دیدارەکەی داوتی ئێمە. دەمانەوەی هاریکاری ئەوروپییەکان بکەین لە کێشەی پەنابەراندا و کۆمەک پێشکەش کەین، بەڵام دوایی پاشگەز بۆوە. لە جیاتی لە جیاتی ترەمپ وڵاتانی ئیمارات و دکتۆر کوبە دەتوانێت ئێستا ئیمارات دەگەڕێتەوە بۆ سووریا، ئێستا گفتوگۆ لەسەر وەبەرهێنان لە سووریادا دەکرێت. ئێمە چۆن دەتوانین کۆتایی قەیرانی سووریا بێنین بەبێ ئەوەی هاریکاری نەکەین لە بابەتە سیاسیەکاندا؟ کێشەی پەنابەران لەگەڵ بنیاتنانەوەی وڵات، مادام بێکاری هەیە، وێرانکاری ڕوویداوە، چۆن دەتوانین ئەم بگەینە دەرەنجام؟ ئێمە دەمانەوێت لەگەڵ ئەوروپا هاریکاری بکەین لەم بوارەدا. کێشەکە لە کوایە؟ لەوانەیە کێشەکە ئەوە بێ کە جەیمس جێفری لە ئەمریکا دامیشە بە ئەوروپیەکان دەڵێت، ئەڵێ ئەمانە هەمووی بابەتی ڕەتکراوەن، نە هاریکاری نییە، نە لە بنیاتنانەوە، نە لە کێشەی پەنابەران تا ئەو کاتەی بەرەوپێشچوونێک نەبینین، بەرەوپێشچوونێکی گەورە. لە ڕاستیشدا من ئەو بەرەوپێشچوونە دەبینم و هەیە، بەڵام وا دیارە خواستێک نییە بۆ هاریکاری دووقۆڵی لەبەر نەبوونی متمانە، بەڵام بەهۆی ڕووسیاوە نییە. بۆ گەڕانەوە تکا دەکەم بۆ پرسیارەکەم. با بێین بۆ ئەم بابەتە ئاڵۆزەی نێوان ئێران و ئیسرائیل. چۆن توانیومان ئەم پەیوەندیە دابمەزرێنین؟ هۆکارەکان چین؟ هەرچەنە من خۆم زۆر خاکەڕا نیم، بەڵام دەتوان بڵێم بە زیرەکیمان یەکێ لە ئەوروپیەکان لە 10 ڕۆژ لەمە پێش لە کۆبوونەوەیەکی داخراودا، ناوەکەی ناڵێم، بەڵام دۆف خۆی لەوێ بوو، شاهید بوو بەسەر بابەتەکە، وتی بەراوردێکی کردوتی سەرۆک پوتن وەک ئەوەی کە بسمارک لە سەردەمی ئەڵمانیای سەدەی 19دا مامەڵە دەکا و ڕەفتار دەکا. من پێم وایە ئەو بەراوردە زیادەڕۆیی تایە. بەڵێ، پوتن سەرۆکێکی ژیر و لێزانە لە سیاسەتی نێودەوڵەتی، بەڵام بەراوردی بکەین بە بسمارک من تۆزێ وریایی دەنوێنم. بەڵام ئەم هاوڕێمان ئەوروپیە خۆی ئەم بەراوردەی بەم جۆرە ڕاڤە کرد، وتی بسمارک دەیتوانی هاوسەنگی ئاڵۆز بنیات بنێ لە نێوان هێزی جیاوازدا. ئێستاش رووسیا بەم جۆرەیە، پەیوەندیمان هەیە لەگەڵ ئیسرائیل، لەگەڵ فەڵەستین، لەگەڵ هەموو گروپەکانی فەڵەستین، لەگەڵ لوبناان، لەگەڵ هەموو هێزە سیاسیەکانی لوبناان، لەگەڵ سووریا، لەگەڵ ئێران، چونکە رووسیا باوەڕی وایە کە ئەم هەرێم و ناوچەیە دەتوانێت بە ئاشتی و ئارامی و سەقامگیری بژی تەنیا ئەگەر ئەم هاوسەنگیانە بنیات بنین. بەڵام ئەگەر یەکێ ویستی قومار بکە لەسەر گرەو بکە لەسەر لایەنێ دژی لایەنێکی تر و سیاسەتی دابەش بکە و سەرۆک بە خۆ و ڕابەر بە، ئەمە دژی پرەنسیپەکانی رووسیا. ئێمە سوود لە سەقامگیری دەبینین. ئەوەی کە کێ هەیە قازانج لە ناسەقامگیری بکات، تۆ دەتوانی وەڵامم بیتەوە. ڤیتالی دەیەوێ دەخاڵەت کە دەیەوێ قسە بکە. من دڵنیام تۆش دەتەوێ قسە بکە. جۆ یەکەم جار دەستی بەرز کردەوە، تۆ دەتوانی پێمان بڵێ بۆچی ناتوانین کە بچین بۆ جەنگ کە شتێکی خۆشە؟ اینجا تەمارا و اینجا دوایی دەرفەت دەڕەخسێنم بۆ ئامادەبوون، چونکە زانم کەس پرسیاری نییە. زۆر بە خێرایی، لە ڕاستیدا بەبێ بچینە ئەم طبعا شتێکی خۆش مای خۆشیە کە ئەگەر هەموو کەس وەکو تۆ بە جوانی ناتەبا بواە لەگەڵم، بەڵام بۆ ئەوەی شتەکان بێنینە ناوجەرگەی بابەتەکەەوە، یەکەم دەتوانین زۆر بەردەوام بین لە لۆمەکردنی یەکتری ئەوروپا و رووسیا و تۆ هەندێک جاریش ئەوروپا و ترەمپ تێکەڵەکەی کە وا نین و یەک وەکو یەک نین. ئێمە لە ڕوانگەی ئەوروپیەوە دەتوانین بڵین بۆ نمونە کە دەخاڵەتکردنێکی کاروباری سیاسی ئەوروپا هەیە، بۆ نمونە هەڵبژاردنەکان، داراییدانی حزبە توندڕەوەکان لە ڕێی دنەدانی هەستی دژە ئیسلام بەم دەتوانین زۆر بەردەوام بین لەم بابەتانەدا. ئەوەی کە ئەمەوێ بیڵێم و دووپارەی کەمەوە. چونکە ئەمە بەلای من بابەتە گرنگەکەیە. ئێمە خەندەقگەراییەکمان هەیە بەرامبەر ئەگەری و لە قابیلی کردنە کە خەڵک لەم ناوچە و هەرێمەدا بەم جۆرە لە ئەمریکا بڕوانن. بەڵام ئەوەی کە ئەمریکا دەیەوێ بیبینێ ئەوەیە کە چوارچێوەیەکی بنیادنەر و لەباری ڕووسیا و ڕێبازێکی ڕووسی بێ بۆ چارەسەرکردنی کێشەکانی ناوچەکە و سووریا وەکو حاڵەت وەردەگرین. ئێمە ئەو چوارچێوەیەمان هەبوو، پەیماننامەی ژنێفمان هەبوو، یاسای نێودەوڵەتی ئەنجومەنی ئاسایشمان هەبوو کە خودی خۆی بەشداری کردبوو لە ئامادەکردنە، کەچی خراوەتە سەر تەختەکان و بە شتێکی تر جێگەی گیراوە کە لە ئەستانە بنیاد نراوە. تۆ باسی ئەستەنبوڵ کردەوە، تەنیا لوتکەیەک بوو بۆ چوارچێوەیەکی دیپلۆماتی نەبوو، بۆ شتێکی زۆر دیاریکراو بوو کە ئیدلیبە. ئەوەی کە دەمێ بڵێم لە کاتی بوونی فەرامۆشکارێکی ئەمریکی، خواستێکی قۆرخکارانەی رووسیا، ئەوروپایە کە لە خودی خۆیدا ئامادەگیەکی نییە، ڕۆڵێکی دیاریکراوی دیە لەم کێشێدا. کەواتە کێشەکە ئەوەیە کە پرسیارەکە ئەوەیە ئێوە ڕوانینتان چییە بۆ سووریای سبەی؟ بۆ نمونە بڵێ ئێمە ڕێز لە ئازادی و مافی خەڵکی سووریا دەگرین، دوای ئەوەی نیوەی خەڵکی سووریا چووە دەرەوە و اینجا بڵێ بە سەرپەرشتی ئێمە هەڵبژاردنێک بکرێت و ببینین هەمان ئەو کەسێک کە ئەم کارەساتەی خوڵقان هەڵبژێردرێتەوە. ئەگەر ئەمە بە ڕۆڵی بنیادنەرانەی رووسیا ناودەنێیت، ئێمە وەکو ئەوروپیە و مافە بە ڕەوا دەبینین بۆ خۆمان کە بڵێین ئێمە بەهای دیاریکراومان هەیە کە دەبێت لەسەری بجوڵینەوە. ئێمە دەمانەوێت ئەو بەهایانە باڵادەست بن لە خۆرهەڵاتی ناوەڕاست. ئەگەر دیالۆگتانەوێت لەمبارەیەوە با بیکەین، بەڵام بانگێشتم مەکە بۆ لوتکەیەک باسی بابەتێ بکەین کە دەبێتە هۆی بە ماڵ و حاڵبوونی 3000 کەسی تر لە ئیدلب. با ئێمە قسە بکەین بۆچی رووسیا ئەو بۆچی رووسیا وەلای دەنێ چارەسەر بۆ سووریا بکرێ، بۆچی رووسیا نایەتە پێشەوە بۆ یەکلاییکردنەوەی کێشەکانی ئێران و ئیسرائیل و ئایا ڕوانینتان چییە بۆ قەیرانی عەرەب ئیسرائیل بێجگە لەوەی کە یاری بکەین لە هەردوو تەرەف و بۆشایەکە پڕ بکەنەوە؟ ئەمانە پرسیاری ڕق و زبر نین، بەڵام ئەمانە ئەم پرسیارانە دەبێ بکرێن لە کاتێکا کە رووسیا بۆتە بۆ بەهێزێکی گەورە و گران و بەرچاو و نامەوێ دەستەواشەی نەرێنی بەکاربێن، بەڵام هێزێکە دەیەوێ کاریگەری و زەبر و دەسەڵاتی خۆی بسەپێنێت تەنانەت لە ئەوروپاش. پێمان بڵێ بەڕاستی بیر لە چی دەکەیتەوە؟ ڤیتالی دەتەوێت ئێستا قسە بکەی؟ بەڵێ بەڵێ، من پێم وایە کە رووسیا سەلماندی ئاسایشی بڕیاری ئاسایشی ئەنجومەنی ئاسایشی نەتەوە یەکگرتووەکان لە کاری لە پێشینەیە بۆ ئێمە و دەزانی من وەکو ڕاوێژکارێکی باڵا سیاسی لەگەڵ دێمستۆرا بووم و هەرچیمان لە توانادا بوو کردمان بۆ ئەوەی لایەنە بەرهەڵستکار و ناکۆکەکان بێنینە کۆ بکەینەوە و بەڵام نەمانتوانی بگەینە ڕێککەوتن. هەوڵی خۆماندا لە دەستپێکردن بە وەکو کۆڕڵێ سەبەتەی سیاسی، دواتر دەستور، دواتر هەڵبژاردن. ئەم شکست خواردوو نەبوو، بەڵام لەبەر ئەوەی هەندێک پرەنسیپ و بنەما هەبوو کە ڕێککەوتنی لەسەر بوو لەلایەن بکەرەکانەوە بۆ داهاتووی سووریا، بەڵام رووسیا بڕیاریدا کە چڕ بایەخی خۆی چڕ بکاتەوە لەسەر ئەم کۆمیتە دەستوریە لەسەر بنەمای بە ڕەچاوکردنی ئەو پریاسکانە یاخود ئەم پریاسکەی کە ئاسانە ئیشی لەسەر بکرێ هەمووان کۆکن لەسەری. ئەتوانین بڵین وەخت بڵین کۆدەنگێکی تەواو هەبوو، ڕێککەوتنێکی تەواو هەبوو. بۆیە من بەڕێزەوە ناکۆکیم هەیە لەگەڵ جۆ دەربارەی ئەو ڕاستەی کە رووسیا پەیماننامەی ژنێفی گۆڕیوە بە ئەستانە. نەخێر، ئەمە تەواوکاریە، ئەستانە تەواوکارە بۆ ژنێف. تەنانەت دیمستۆراس لە ژنێف بڕیاری دا کە چیتر دانوستان بەردەوام نەبێت، چونکە بێبەرهەمە بوو. من پێشم وایە لە داهاتوودا خولێکی تازەی گفتوگۆکان دەست پێ دەکاتەوە پاش ئەوەی ئەو کۆمیتە دەستووری کە باسمان کردووە بێتە کایە و کاتێکیش لاڤرۆڤ لە دوێنێ یان پێرە لە عەربستانی سعودی نەسر ئەلحەریری بانگێشت کرد بۆ ئەوەی سەردانێک بکا بۆ مۆسکا بۆ گفتوگۆکردن لەو بابەتانە کە هیچ کەسێک ڕەت نەکراوەتەوە، بەڵام هەندێک کێشە هەیە لە ئۆپۆزیسیۆن خۆیدا لە ناتەبایی و ناکۆکی، هەروەها چەندین سەکۆ و چەندین گروپی جیاواز هەیە. هیوادارم ئەم سەردانە ببێتە مایەی هۆیەکی باش سەرباری ئەو گومانانەی کە تۆ هەتە. ئەم پێم وایش ئەنجامی لێ دەکەوێتەوە. هیچ شتێک لەوە خۆشتر نییە کە ناکۆکی و ناتەبایی هەبێت لە پانێڵدا. با من زیاتر ئیش لەسەر بکەم. جەنابی وەزیر، ئێران بەردەوام نزیکە بێتەوە لە سنوورەکانی ئیسرائیل. لەوانەیە من دەبەنگ بم، بەڵام من تێناگەم چۆن ئەمە سوود بە ئاشتی دەگەیەنێت. ئەگەر بتوانی تۆزێک باسی ئەومان بکەی چۆن ئێران ڕێگەچارێکی ئاشتیانە دەبینێ لە سووریا بەبێ ئەوەی ببێتە هۆی ململانێکی ڕاستەوخۆ لەگەڵ ئیسرائیل و نەبێتە هۆی وروژاندنی ئەم بابەتانە. تۆ دەرەنجامەکە چۆنە بینی؟ ئێمە وەکو کۆماری ئیسلامی ئێران لە سەرەتای قەیرانەکەی سووریاوە ئێمە جەختمان دەکردەوە لەسەر پێویستی ڕێگەچارەی سیاسیانە و دۆزینەوەی دیالۆگێکی گشتگیر لە نێوان گەلانی گەلی سووریا لە نێوان هەردوو بەرەی ناکۆک و بەرهەڵستکاری ئەم قەیرانەی سووریا. ئێمە هەوڵماندا، هەوڵی زۆرماندا بۆ نزیککردنەوەی بیر و بۆچوونەکان بە لە نێوان شەبەنگە سیاسیەکانی سووریا کە بەرهەڵستکار و ناکۆکن. لەم چوارچێوەیەدا هاریکاریمان کرد لە هاریکارییەکی بنیاتنەران لەگەڵ ڕووسیا بۆ دۆزینەوەی چوارچێوەیەکی گونجاو بۆ ئەوەی هەنگاوێکی کاریگەر بنین بەرەو ئاراستەی لەیەک نزیککردنەوەی دیدگا و بۆچوونەکانی لایەنە سیاسیەکانی سووریا، هەروەها ڕێگرتن لە سەرهەڵدانی قەیرانە سەربازییەکان بە شێوەیەکی زیاتر لە سووریا. ئەم بم بۆ ئەم هۆیە بۆ ئەمە ئەسانەمان پێکهێنا و یەکەم هەنگاویش بریتی بوو لە ڕوانینی ئاسایش ئامێز چۆن بتوانین گرژی و ئاڵۆزیە ئەمنیەکان کەم بکەینەوە. چوار ناوچەمان دانا بۆ کەمکردنەوەی ئەو گرژ و ئاڵۆزیە و لەم چوارچێوەیەدا سەرکەوتوو بووین. ئەمەش بۆ پشتیوانیکردنی هەوڵەکانی نوێنەری نێودەوڵەتی جەنابی دیمستۆرا کە ئەو دەیویست دا لایەنە پەیوەندیدارەکانی حکوومەت و ئۆپۆزیسیۆن پێکەوە کۆ بکاتەوە لە ژێر هەلومەرجێکی ئارامدا، لە سای هەلومەرجێکی لەبارتر، بۆیە ئێمە ئامانجی و خاڵی یەکەم لە ئامانجەکانمان کەمکردنەوەی گرژی و ئاڵۆزیەکان بوو، دوای هەنگاوێکی ترمان نا بەرەو دۆزینەوەی ئەو ڕێگە چارانە یاخود زەمینە سازکردن یا ڕێخۆشکردن بۆ قبوڵکردنی ڕێگە چارەی سیاسی یاخود پەسەندکردنی چوونە ناو گفتوگۆ و دیالۆگ لە دانوستان لە نێوان ئۆپۆزیسیۆن و حکوومەتەوە. ئەوە پێشنیازی ئەم کۆمیتە دەستووریەمان کرد کە پێک بهێنرێ بۆ ئەوەی دابنیشن و دانوستان بکەن و بڕیارەکان بدەن. ڕێگە چارەی سیاسیانە لە سووریا بە دەستی گەلی سووریایە بە بڕوای ئێمە. هەر کەسێ هەر کێ بڕیار با لە گەلی سووریادا بێ، هەموو لایەنە پەیوەندیدارەکان ئەوانەی لە ناوخۆ و هەرێمایەتی و نێو دەوڵەتەکان دەبێ ئەوان ڕازی بن لەسەرەوەی کێ بڕیار لەسەر چارەنووسی گەلی سووریا دەدا. سەردەمی. زۆرلێکردنی گەلان تەواو بوو، ئێستا دەبێ بڕیاری ئەو گەلە بەدەست گەلی سووریا بێ. ئێمە پێمان وایە ئەگەر ڕۆڵی ئێمە ڕۆڵی ئێمە وەکو ڕۆڵی هەموو بکەرەکانی تر ئەوەیە ئاسانکاری بۆ کاروبارەکان بکەین. ڕۆڵی ئێران ئاسانکارە، ڕۆڵی ڕووسیا ئاسانکارە، ڕۆڵی ئەوروپا دەبێ ئاسانکاری بێ، تەنانەت نەتەوەیەکگرتووەکانیش دەبێ ئاسانکاری بێ بۆ دۆزینەوەی میچێکی هاوبەش بۆ ئەوەی ئەم گەلە لە ژێر ئەم میچەدا دابنیشن و دانوستان بکەن و پێکەوە گفتوگۆ بکەن. ئەمە ڕوانینی گشتگیری کۆماری ئیسلامی ئێرانە لە بابەتی ئەوروپا و وەکو هاوڕێمان باسی کرد کە ئاستانە جێی بە ژنێڤ و ئەوروپیەکان لەق کرد. من ڕازی نیم لەسەر ئەو بابەتەوە، کۆکیش نیم لەگەڵ ئەوەدا. پێمان وایە بەشێک لەم بابەتە لە نەبوون و ئامادە نەبوونی ئەوروپیەکان لەسەر شانی هەندێک لە سەرکردەکان و سەرۆکەکانی ئەو کیشوەرەیە، سیاسەتە ناواقعیەکانیان بەرامبەر بەم قەیرانە. بۆیە ئەمە بووە هۆی ئاڵۆزکردنی قەیرانەکە لە سووریا. لەم بابەتی ئیسرائیلیشدا ئێمە من وا باوەڕ دەکەم کە هەر چەنێ هەنگاو بنێین کاریگەرانە بۆ گەیشتن بە ڕێگەچارەی ئاشتیانە بۆ قەیرانی سووریا، ئیسرائیلەکان ئەوان دوودڵ و نیگەرانە بن لەبەر ئەوەی ئەوان لەبەر ئەوەی ئەوان وا دەبینن لەم ڕێگەچارە سیاسیەدا دژی بەرژەوەندیەکانی خۆیانە. ئەوان وای دەبینن کە ئەوان هیچ پێگەیەکیان نییە لەم بەرەو پێشچوونانەدا. لەبەر ئەوە سیاسەتێکیان گرتووەتە بەر کە سیاسەتی درێژەپێدانی قەیرانە، سیاسەتی بەردەوامبوونی قەیرانە و لەگەڵ تێکدانی بارودۆخ و هەلومەرجەکەی کە ئێمە سازمان کردووە بۆ بابەتەکە لە ئەستانە. لەم ڕووەوە بۆ ئەوەی کاتی پێویستیان دەستکەوێت. بۆیە پێمان وایە سیاسەتی ئیسرائیل سیاسەتێکی تێکدەرانەیە دژی هەلومەرجی سیاسی و ڕێگەچارەی سیاسی لە سووریا. ئەوان ڕێگەچارەی سیاسیان ناوێت لە سووریا، بەردەوامبوونی قەیرانیان دەوێت لە سووریا بە بیانووی جیاواز. ئیشەکان و هەوڵەدان بەردەوامی بدەن بەم سیاسەتە لە ئەم قەیرانەی سووریادا. تەمارە 10 دقە لەوانەیە. تەمارە تۆ ڕوانینی جیاوازت کەوتە بەرگوێ، زۆر کۆک و تەبانین. ئەی ڕوانینی واشنتۆن چۆنە؟ چی تێگەیشتی، چی حاڵی بووی لەوەی کە باس کرا؟ با سەرەتا ئەوە بڵێم کە پێم وایە ئیدارەی پێشوو لە واشنتن هەوڵی بێوچانی دا بۆی ڕاستەوخۆ لەگەڵ مۆسکۆدا بێتە پێشەوە لەگەڵ هەندێ وڵاتی تر بۆ پێشخستنی ڕێگەچارێکی سیاسی لە سووریا. زۆر بێوچانانە هەوڵماندا، درێغیمان نەکرد سەرباری نیگەرانی و ترس و دوودڵێکانی تر لە پەیوەندی دوو قۆڵەکاندا، سەرباری هەندێک لە ناتەبایی و ناکۆکیەکان لە دۆستەکانمان لە ئەوروپا، بۆ ئەوەی زمینێکی هاوبەش بدۆزینەوە بۆ ئەوەی ڕێگەچارێکی سیاسی بەرەو پێشەوە بەرین. پێم وایە یەکێک لە بەربەستە زۆر سەرەکیەکان کە ئەو هەوڵە ئەوە بوو کە بە سەرۆکی ئیدارەکە و وەزیری دەرەوە بەرەنگاری تووشی بوون، ئەوە بوو کە رووسیا، هەروەکو جۆزێف وتی، رووسیا لە بەدرێژایی ئەو ساڵانە نەیتوانی بوو هەستێکی دیار و بەرچاو بۆ ئامادەباشی خۆی بخاتە ڕوو. ئامادەیە چی بخاتە سەر مێز، ئامادەیە چی بخاتە ڕوو بۆ پێشخستنی ئەم ڕێگەچارە سیاسیە. من ئەزانم بەربەست و کێشەی زۆر گەورە و گران هەبوون بۆ ئەوەی ئەم جەنگە بێنینە کۆتایی، بەڵام لە سەروو ئەوەشەوە بەربەستە گەورەترەکە ئەوە بوو کە یارمەتی سووریەکان بدەین کە ئەو. چارەسەرە بگرنەبەر کە سەقامگیریی درێژخایەن پەیدا بکات، چونکە ئێمە بڕوای نەگۆڕمان هەیە کە دوای ئەو هەموو ساڵە لە قەیران و پێمان وایە کە توندڕاوی تەنیا بە سەربازی نابەزێنرێ، بەڵکو پێویستی بە زەمینە و ژێرخانی مرۆیی هەیە بۆ پەیمان و بۆ لەخۆگرتن و بۆ بەرجەستەکردن و بەهەندوەرگرتنی ئەو سکاڵا و گازندە و ناڕەزاییانەی کە بوونەتە هۆی تاوسەندنی ئەم توندڕەوییە. بۆیە من پێم وایە شتێک لە ڕووسیا کە بتوانێت لە مەودای کورتە بیکا کە تا ئێستا نازانم هەوڵی داوە یان نا یاخود بە سەیری زانیوە، ئەگەر بتوانێت کاریگەری خۆی بخاتە گەڕ بۆ ئەوەی ئەم قەیرانە بە ئاراستەیەکی تردا بڕوا، ئایا لە ڕێی ئەوە بێ ئێرانیەکان ڕابگرێ لە ڕەوانەکردنی چەک، هەڕەشەی ڕاستەوخۆیان لێ بکا بۆ ئەوەی کە نەبنەمای سەقامگیرکردنی دراوسێکان، یان بە سووریەکان بڵێ کە چیت کە واز بێنێ لە داماڵینی خەڵک لە ناوچەکانیان، دەرکردنی خەڵک لە ناوچەکانیان، ئایا زیندانەکان کە لە گرتوخانەکانی سووریا چارەنووسیان دیار نییە. هەروەها ئێمە باسی بێمتمانەیمان کرد لە ڕابردوودا، ئەگەر رووسیا دەیەوێ ئامادەباشی خۆی پیشان با بۆ مژۆڵکردن و سەرقاڵ بوون بە ڕێگەچارێکی سیاسی، ئەمانە هەنگاوی چارەنووسساز و بنەڕەتین کە بیگرێتە بەر. تۆ ئێستا کاتی ئەوەیە کاریگەری خۆت ممارەسە بکەیت. من پێم وایە واشنتۆن ساڵانێکە لەم بوارەدا لەگەڵ مۆسکۆ قسە دەکا و نەمان بینیوە تا ئێستا. بۆیە من پێم وایە ئەمە بیرکردنەوەی سەرەتایی خۆمە لەم بوارەدا، من پێم وایە لە سووریا بە دیاریکراوی ڕووسیا پەیوەندیەکی زۆر درێژخایەنیان هەیە لەگەڵ سووریا. ئێمە وتومانە کە ئەمریکا بە تەنیا ناتوانێت ئەم کارە بکە، هەر لە سەرەتا وتومانە ویستومانە لەگەڵ مۆسکۆ کار بکەین، بەڵام ئێمە کردەوەکانمان لە مۆسکۆ نەبینیوە، کاریگەری نواندنەکانمان لە مۆسکۆوە نەبینیوە. من ئاماژەیەکم لەبەردە ساڵێ 5 دقە، من 3 پرسیار وەرەگرم، 3 دەست زیاتر بەرز بوونەتەوە، بۆیە 3 پرسیار وەرەگرین. نووسراوە پرسیار و وەڵام، ئەمەش خراپە. من 3 پرسیار وەرەگرم و یەکێ لە پانێڵستەکان دەڵێم کامیان جواب بەنەوە. فەرمونون لە پێشەوە تکال لێ دەکەم بە کورتی. ئەگەر مایکەکەی بەنێ ئەم خانمەی لە پێشەوەیە. ببورن دوو پرسیارم هەیە گەر ڕێگەم پێ بدەیت بۆ جەنابی باڵوێزی ئێران، باڵوێزی پێشوو. پرسیاری یەکەمم، ئێوە ڕوونتان کردەوە کە سیاسەتێکی ڕاشکاو و ڕوونتان هەیە و دایمە بۆ دیپلۆماسی دەڕۆن لە ململانێ و ناکۆکیەکاندا لە هەرکوێیەک بن. پرسیارەکەم ئەوەیە ئێوە چۆن ئەم ڕێبازە دەگرنە بەر لە ئەو گرژی و ئالۆزیەی لەگەڵ ئەمریکادا لە ئێستادا هەیە؟ ئەمە پرسیاریەکەم بوو. پرسیاری دووهەمیشم ئەوە بوو ڕۆڵی ئێوە لە قەیرانی گەلی یەمەنیدا؟ چاکە، زۆر باشە، کورت و پوخت. لە ئەم جوامێرەی لە پێشەوەیە ئەگەر بتانی زۆر بە کورتی و پوختی ڕاست و ڕەوان. دیپلۆماسی و سیاسەتکردن، بەڵام ئەوانەی کە بەڕێز محەممەد ڕەزا وتی سیاسەتی ئێران لەوەیە کە بڕای تەواوی بە دیموکراتی و هەبوونی مافی مرۆڤ. ئایا ئەو دەستێوەردانانەی ئێران کە هەیەتی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و بە تایبەتی لە کوردستان و سووریا و یەمەن و هەموو وڵاتانی دی، ئایا تا چەند ئەو قسانەی کە خۆی دەیکا؟ بوونی واقعی لەسەر زەمینەی سیاسی هەیە. چونکە ئەوەی کە ئەو دەڵێ بڕوای تەواویان بە دیموکراتی هەیە، وەڵامی ئێرانمان دیت بۆ ڕیفراندۆمەکەی کوردستان و سیاسەتی ئێرانیش لە بوونی حیزبی جیاوازی کوردی کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا، ڕۆژهەڵاتی ئێراندا هەنە، حیزبی سیاسی کوردیمان هەیە کە لێرە سیاسەتیان دەکەن و ئێران لە ماوەی پێشوو تەواو ئەکشنی ئێرانمان بینی کە ڕاستەوخۆ بۆمبارانکردنی هێزێکی سیاسی بوو لە ناو جەرگەی کوردستان. ئایا ئێران هەر ئەو قسانەیە کە دەیکا یاخود پێویستە Okay. خلاص. Stop please. دواتر لێرەوە ئێوە دەزانن کورتی کەنەوە چکە خۆتان لێرە بوون. بە کورتی وا دیارە هەموو پرسیارەکان بۆ ئێرانە. بەڕێزت باسی پەیکەربەندی ئاسایشی ئێران کرد بۆ کەنداو. تۆ دەتوانی پێمان بڵێ ئەم تۆ دەتوانی پێمان بڵێ تۆ باسی پەیکەربەندی ئەمنیت کرد بۆ کەنداو، ڕوانینی تۆ چییە بۆ ئەم پەیکەربەندی، ئەم هەیکەلیەتە، ئەم داڕشتە ئەمنیەی کەنداو؟ تۆ دەتوانی یەک پرسیاریان وەڵام بیتەوە. لە بابەتی ئەمریکادا ئێمە چوینە گفتوگۆ لەگەڵ ئەمریکیەکان لە دۆسی ئەتۆمیدا، دۆسی ئەتۆمی ئاشتیانەی ئێران گەیشتینە ڕێککەوتن و ئەم ڕێککەوتنە لە چوارچێوەی بڕیارەکانی ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتیدا بوو، بەڵام بینیمان کە گەیشتینە قۆناغێک کە ئەمریکیەکان پێشێلکاریان کرد، پاشگەز بوونەوە لە پەیمانەکانیان، دەرچوون لەم ڕێککەوتنە. ئەمە من لە سەرەتاوە پێم وتن ئێمە متمانە بە ئەمریکیەکان ناکەین لەبەر ئەمانە بڕیارگەل واژۆ دەکەن کەچی لێی دەچنە دەرەوە. ئێستا بە هەمان شت ئەوروپا وایان لێ هات، ئەوان پشتیان بەس بە سیاسەتەکانی ئەمریکا، ویستیان بگەن بە ئەنجام، کەچی لە نیوەی ڕێگا وازیان لێ هێنان و ئەمریکیەکان چوونە دەرەوە. کەواتە ڕاستە بێگومان دیالۆگ لە چوارچێوەی سیاسەتەکانی ئێمەدا، بەڵام دیالۆگ بۆچی؟ دیالۆگ بۆ گەیشتن بە ڕێککەوتنێک بۆ ئەوەی خەڵک پاشگەز بێتەوە لێی دەرچێ؟ نەخێر، ئێمە متمانە بە ئەمریکیەکان ناکەین و ناچینە دیالۆگ و ئەمە بڕیارمانە لە هەساتەوەختی ئێستادا. مەسەلەی قەیران و مەینەتیەکانی گەلی یەمەن کە ئەمە خاڵێکی زۆر گرنگە کە تۆ وروژاندێک کە ئێستا بە داخەوە ئێمە دەبینین بانێک و دوو هەوا هەیە لە ناوچەکەدا. ئەوان ئێستا پشتیوانی لە ماشێنی وەحشیگەری سەربازی دژی گەلی یەمەن پشتیوانی لێ دەکەن. هەموو ڕۆژێ دەبینین زیانی مرۆیی، گیانی، ماڵی، بەشەری هەیە لە یەمەن. مناڵان لە یەمەن لە خراپترین بارودۆخدان، تەندروستی لە بارودۆخێکی زۆر زۆر خراپدایە. ئێمە پێشنیازمان کرد لە سەرەتای قەیرانەکەدا تەرزێکمان هەبوو، داوامان کرد ڕێگەچارەی سیاسی هەبێ، عەرەبستانی سعودی ڕازی نەبوو کە لایەنێک بەرامبەرە. ئێستا جیهان پێویستی بە کۆدەنگی هەیە، بە سازانێکی گشتی هەیە بۆ ڕێگرتن و وەستاندنی ئەم هێرشانە، ئەم هێرشە نامرۆییانە دژی گەلی یەمەن. سەبارەت بە دیپلۆماسی و ئێوە دیپلۆماسیەتتان گرێ دایەوە بە دەستوەردانی ئێران، دەستوەردانی ئێران لە ناوچەکەدا ئێوە چۆن دەیبینن؟ ئایا ئێمە دەستوەردانمان، ئایا دەستوەردانمان بۆ دژایەتی تێرۆری داعشی و پشتیوانی کردنی گەلی کورد لە بەرەنگاربوونەوەی ئەم داعشانە و ئەم تێرۆرە، ئەمە دەستوەردانە؟ ئێمە هاتووینە سووریا لەسەر بنەمای بانگێشت و داخوازی گەلی حکوومەتی سووریا. ئێمە ئامادەبوونی ئێمە، بوونی ئێمە، ڕۆڵی ئێمە لە عێراق و ڕۆڵی ئێمە لە هەر بابەتێکدا کە ئێوە بیبینن بە دەستوەردان، لە ڕاستیدا لە چوارچێوەی فەرمی و کۆدەنگی و ڕێککەوتن و سازان لەگەڵ لایەنە پەیوەندیدارەکانە. کەواتە ئێمە هەوڵماندا زۆر ئاسایش و ئارامی بەرقەرار بکەین و بەرەنگاری ئەو دژایەتی ئەو تێرۆرە بکەین کە ناسەقامگیریان دەوێت لە ناوچەکەدا. ئێران گۆشەنیگا و ڕوانینی دەبێ لێرەدا ڕات بگرم، بەڵام چیت بۆکەم؟ دەبێ هەندێ جار ئەمریکیەکان شتی باشیان هەیە. تۆ ئاخیر قسە بۆ تۆ بوو. با سوپاسی بەشداربووانی ئەم پانێڵە بکەین کە ڕازی بوون لەسەر هەموو شتێ. ئێستاش با ببورن وتاری کۆتایی ماوە بەڕێزان. پێم وایە وتاری کۆتایی ماوە. بەڕێزان دووبارە داواتان لێ دەکەین ئامێرەکانی وەرگێڕان لە شوێنەکانی خۆتان دابنێن زۆر سپاستان دەکەین. ماكو concluding remarks. Concluding remarks. ما يحتاج.